Okay، سڵاو. من دووبارە وەختان بەخێر یاران، کاکاوە، کاکتا، تخوا حازرینە لە room؟ بەخێر بن. Topic ئمڕۆ ناسیۆنالیزم کوردی، نەقد club کوردیە. حدود یەک ساعت بەر لە ئیسا club ێکیان کردو بەناو لە club ێ بەناو کوردیە، room ێکیان کردو بە topic ە ئەوەی کە ناسیۆنالیزم کوردی. کاکتا، حزور زهنم نییە topic ەکەیان چە بوو؟ فەرموو خۆتان. کاک ژیان، ناسیۆنالیزمی کوردی جێگای بە هەموو بیر و باوەڕەکان لێژ کردووە. بەڵێ، ناسیۆنالیزمی کوردی جێگای بە هەموو بیر و باوەڕەکان لێژ کردووە. جەماعەتی کوردی قەومی ئتنیکی دەمەقۆپان لە پێی بووگەن room یان دانیاگە لە نازانم بە واقعا بە حزور بە یومن ئاخێز و بە ساقەسەری ئاخێز ئەمانە زوانیان پەیا کردگە گویا قسە بکەن، وەلێ خۆ ئێژێ زەرب مەسەڵێکی قەدیمی هەست، ئێژێ نازانم شتێکی سەر بە ساحێوە تێتەوە، شتێکی ئەوە تێتەوە بۆ باوان. ئەمانە ئەربابی خۆیان خاس ئەناسن. ئەمانە topic یان لێدا بوو ناسیۆنالیزمی کوردی جێگای بە هەموو بیر و باوەڕەکان گوم کردگە، یعنی ئەو نە بتەوە و ئەو نە متحدە و ئەو نە ئەمانە یەکگرتوون، جێگایان بە هەموو بیر و باوەڕەکانی تر لەق کردگە و لێژ کردگە. کاک تەهای ڕەحمانی لێنە حزوری پەیا کرد، حدود چەند دقیقەیەک قسەی کرد، نازانم شاید 3-4 دقیقەیەک بووایە ڕووهەم ڕەفتە. نەقدە topic ەکەیانی کرد. کاک تەها لەبەرە ڕەوەندێکی ناسیۆنالیزمی بەحس کرد کە ناسیۆنالیزم بە چه ئێژن و چۆنە، چ شکلیە. بعد هاتە سەر topic ەکە و لەسەر ناسیۆنالیزم کوردی قسەی کرد و نەقد topic ەکەی کرد و وتی ئێمە بەم دەلیلە و بەم دەلایلە ناسیۆنالیزم کوردیمان نییە و موجود نییە. کاک تەها قسەکانی تەواو بوو و قەرار بوو نەوبەتی دووەمیش قسە بکە. Moderator ەکان داندانە دەرچوون و کاک تەهای بێچارەیان خستە خوار لە room ەکە. ئەسان نەوتیان بۆ چەت خینە خوارەوە، نە هیچێ نەبووە. ئیسا ئێمە دەنگەکە لێ ئەدەین room ەکە و لێرە پەخشیەکەین و قسەکانی نەقدەکەین. حتمما دوایەوە room ەکەیش دابخەن، ئەو نەقدە و قسەکان کە لە ئەوایل room ەکە کریاگە، کە دانێک لە ناو room ەکە ئدعایە کرد ئێمە ناسیۆنالیزم فارسیمان برگەسە ژێرە سوال، ناسیۆنالیزم ئێرانی. بۆخشە من فرە گەڕیام بەناو ئەم Clubhouse و فەیسبوک و ئینستاگرام و کتێ و پەڵتۆک و مرتۆکە، دەبزانم کێ ناسیۆنالیزم ئێرانی برگەسە ژێر سوال، شتێکم دەست نەکەفت و حتمما ئەو تیکە ئێمە تێرین لێرە بەڵاوی ئەەکەینەوە، لەسەری قسە ئەەکەین. ئیسا بە ئفازاتێک کە ئەفەرمونون لێنا، ئەلبەت نازانم، من حەزەکەم جەماعەتە ئەو room ە تەشریف بێرن، واقعا دەبزانین بۆ دەرچوون لە room ەکەەوە، بۆ کاک تەهایان خستە خوارەوە. دەفعات قبل بیانیکیانەوە بوو کە ئێمە ئەگەرە چینە room ەکان قسە ئەەکەین ڕێز و احترام ناگرین، قسەمان تاڵە، زوانمان تاڵەمان، خۆشیان نای لە زوانە ئێمە و ئێمان ئەخستە خوارەوە. لێ باوەڕکەنم دەفعە کاک تەهای بێچارە هەر هیچێکی نەوت، خەبەرێکی لە خۆی نەبوو، یەک دەفە لە پڕێکە خسیانە دەرەوە، نازانم چۆ. خلاصە کاک تەها فەرموو، ئەگەر کاکاوە ئەگەر قسەی کەس بفەرمونون و ئەگەریش دوای قسەکانتان، قسەکان جنابتان، room ەکە play بکەن تا بژنەفین فەرمایشاتە ئەو گران قەدرگەرە لێنە بژنەفین. خۆش بێ. ئەلبەتە کە ئەوەی کە من هیچێکم کوردیە هیچێکم نەکورد، ئەوە دەگەڕێتەوە بۆ دیدگای ئەوان تاکو چیان لە قسەکانی من بەرداشت کردبێت. ینی دەرکەوت کە ئەوان ئەو جۆرەی کە خۆیان ئیدعایان دەکرد صرفاً بە خاتری ئەوەی کە ئێمە سوء تفاهم پێش نای، منظورم لە هیچ نەوتن بەهانەت بە دەستیانەوە نەدا، فرە محتەرەمانە قسەت کرد، کەسیشت خطاب قرار نەدا. مەبەست جناب تێگەیشتم. مەبەستم لەوانە کە ئیدعایان دەکرد کە ئێمە صرفاً بە خاتری ئەوەی کە تەوهینیان پێ دەکەین مایکمان پێنادەن یا ئەوەی کە خۆیان بە دوور دەگرن لە ئێمە، بەڵام دەرکەوت وانە بوو. ئەوان topic یان لێدا بوو ناسیۆنالیزمی کوردی جێگەی بە هەموو بیر و باوەڕەکان لەق کردووە. خۆ بەستە بیر و باوەڕێک چوو بوو لەوێ بزانێ ئەم ناسیۆنالیزمە چۆن جێگەی بە هەموو بیر و باوەڕەکان لەق کردووە. و ئیدعای کرد کە ئەسڵەن تۆ مەوجودیەتت نییە. ئایا ناسیۆنالیزمی کوردی مەوجودیەتت نییە؟ یانی حەملەم پێ کرد. وەک نی تۆ هەر نەبووی، لە توری تاریخیشدا نەبووی. دەی خۆ ئەمە بۆ ئەو تەحەمول ناکرێ و ناشتوانێت توانایی ئەوەشی نییە کە ڕەدی قسەکانی تۆ بدا بڵێ ئێوە بڵێ نەخێر من بووم. ئەو من ئیستدلال پشتی ئیستدلال بۆم هێنانەوە کە ئێوە مەوجودیەتتان نییە. ئوسوڵەن شتێک بە ناوی ناسیۆنالیزمی کوردی نە لە مەتن و تێئۆریا مەوجودە، نە لە ساختاری سیاسیا مەوجودە و نە لە ڕەوایەتێکی تاریخیا مەوجودە، نە لە ئوستوریا مەوجودە، نە ڕەوەندی تاریخیت هەیە تۆ، نە مەبدەئت هەیە، نە مەقسەدت هەیە، هیچ شتێکت نییە تۆ. چۆن ناسیۆنالیزمێکی تۆ؟ دەی خۆ من ئینتزارم هەبوو ئەم دانەیەک بە چەپڕیان جەدیدەم پەیدا کردو بە ناوی شەهاب شێخی. ئەمە لەوانەی ناوخۆیە، لەو مەدەنی بازانەی ناوخۆیە. ئێستا پێم وایە هاتۆتە دەرێ، نازانم، بەڵام دەمی درێژ. حەزم کرد ئەو جواب بداتەوە، کەچی خپی کرد، هیچ و دەنگ نەهات. و لە دەوری دووەمیشدا دەمویست بچمە سەر قسەکانی ئەو. من comment ی moderator ەکانم دی، ئەمەیوتەوە دامە دەستەوە، ئەیوت نەوەڵام نەیەمە دەستەوە. کاکە یەکێ بە بیانک توالێت و یەکێ بە بیانک نام چی دەرچوو. لەیلا قاسملوو دەرچوو، ژیار دەرچوو، هەموویان تقریبا moderator ەکان ئەکسەریان دەرچوون و ڕۆشتن. مەنسوور سۆفی دەرچوو، لە پەیامەکانیشدا نووسی کرد دەرەچن و ئەو دەیسپار بۆ و ئەو دەیسپار بۆ. بەڵێ. ئێمە چۆن ناسیونالیزمێکە جێگەی بە هەرچێ بیر و باوەڕە لەق کردگە لە ناو گروه room ێکی 50 نەفەر انسجامیان نییە دەرەچن. ئەمن مەعزەرەتم هەس، ئەگەر ئیجازە بدەن من مقەدەمەیەک لەمە بۆ ئێوە بکەم و تا مشەخەس بێ. با بە مثالێکی عادی بۆ ئێوە بەحس بکەم کە نوکتەکە بێتە دەستان. بزانە ئێوە کاک کاملا پەیمان لە توور بەخێر زندگی بیت، سڵامەتی باڵ بێ. متاسفم سەرچاوم وەکو دەنگ خراوە. کاک پەیمان فەرموون، بۆخشن هاتمە ناو mic ەکەتان. سەر background ی هەبوو دەنگێک. کاکە background ی هەیە، گەرەکتانە تا قسە بکەم، نە کاک گەرەکتانە تا پەیمان قسە نەکەم. لێ بەجێ مشکڵێک مشکلمان نییە. نییە. من نە من گەرەکەم بوو سڵام بە مەخەمەتان background مشکڵێکی نییە. سەر چاوم. عادیە. کاک گیان متەوەجه بووە. با من بە مثالێکی عادی دەست پێ بکەم. ئێوە گشتان شەڕتان کردگە، بە مەحزێ کاورە دەسە ئەوەڵی ئەوە شاند میزان دڕبوون و شەڕکەربوون تەرەف دەستانە هات. ئەگەر کاورا مونسەجم دایگرتایەتە سەر یەک نوقتە و بە مشت بهاتایەتە سەر و کەلەت خستبووتی، ئەگەر ئەگەر 10 نەفەر وایە تاگرا مشخص بوو. okay، با بێینە سەر ناسیۆنالیزم. تۆ وەختی ئێژی من لە جەهان ئمڕۆ نەغد ئەکەم، تۆ سێ مەقولە نەغد ئەکەی. تۆ ئەشێ ئەوەڵ دەفە بزانی نۆرم پەزیرۆفتەی جەهان ئمڕۆ چییە. نۆرم پەزیرۆفتەی جەهان ئمڕۆ سێ نەهلە ئەگری تۆ: سەرمایەداری، لیبرالیزم، دموکراسی. خب تۆ ئیستا پەزیرۆفتە تەرین و مەتڵوب تەرین نۆرم جەهان ئمڕۆ بۆ ئیداری جامعە چییە؟ نەزم سەرمایەداری لە حەز اقتصادیە، نەزەریە و ئیدەی لیبرالی سیاسیە، و لە کنار ئەمە ساختار بوروکراتیک دموکراسیە. تاگرا گرتە؟ okay، ئیستا تۆ گەرەکتە نەغد دنیای ئەمڕۆ بکەیتەوە، ئێشێ بڕۆی نەغدە هەر سێ نەهلەکە بکەیتەوە: سەرمایەداری، لیبرالیزم و دموکراسی. ئەم سێتە نەغد کرد و فۆرم کە ئیدعا ئەکا تەنها فۆرم حاکمە بەر جەهانە، بهترین و مەتڵوبترین نەغد کردگەسەوە. تۆ تێتە سەر سەرمایەداری، سەرمایەداری نەغد دەکەیت. تێتە سەر لیبرالیزم، ئیدعاکانی لیبرالیزم بەرڕەسیەکەی. ئەمەی کە جەهانێ political idea یە بەناو لیبرالیزم ئەداتە دەرەوە، گەرە کێسی لە معزەلاتە گوزەشتە بەناوە dictatorship، بەناو جەنگەل داخلی، بەناو تەزارب ئارا، جەنگەل مەزهەبی، جەنگەل قەومی قەبیلەیی، جەنگەل نژادی دوورەوە بکەوێتەوە. ئەو ئەم بحرانانە لە جەنگ جەهانی ئەوەڵ، جەنگ جەهانی دووەما ئەوێنیت. لە جێگەیە کاکە ئەندێشەیە هەر متەفەکرێک ئەوێتە هەوێنە مشتومڕێکی خەتەرناک لە جەهانێکا کە بەشەر دەست بە ئەسلحەی پەیدا ئەکات کە ئەتوانێت تەمامە جەهان تهدید کا و زندگی تەمامە بەشەریەت و موجودات بەشەر سەر گۆی زەمین تهدید کا. ئەخر کابرایە نەکەشیدە 25 دانەی عەنتەر بێسەواد بێ ئەوەی کە پس زمینه های تاریخی بررسی کات، چگونگی شکلگیری تبارشناسی مقوله به ناو ناسیونالیزم بکات، بێتە سەر مقوله به ناو ملت فکر ئەکا بە حەق خوێندنە ئەمانە لە خۆیەوە چەسپیاگە. کابرا هەنووز دەڤەردە ئەوەڵا بە عنوانە بتەوەی کورد هەنووز خۆی تعریف نەکردگەسۆ، هەنووز عامل انسجام ئەنچێ کە پێی ئێژن کوردی مشخص نەکردگە. سؤال اول، تۆ خۆت بە خۆت ئێژی کورد یا تۆ ئاگاه بووگی تۆیان ناو نیاگە کورد ئەینێن پێ تۆ لێو ناوی تۆ؟ تۆ لە شاهنامەی کورد فارسیا پێیان وتکی کنون کورد از آن تخمه دارد نژاد که زاباد ناید برش باد بود خانه هایشان سراسر طلاس ندارند در دل ز یزدان هراس. یا طبق نیکلسن کە ئێژێت بۆ چەلەبی ئێژنی باوکی ئەسبحت کوردیا و ئەمسیت عەرەبیا، سوح کاورایەکی کەری نەفام و ئێوارە ئینسانێکی متمدن بوو. الأكراد طائفة من الجن، یا طبق متون جعلی دوران سلاجقة لزمان سلطان سنجر وكان از بهار همدان به بعد کردستان است. تو کم یعنی یا آقای ساسۆم هاتگە وت کەسی تۆ کوردە قومی ئیتنیکی زوانیت، تو کام یعنی تو کامە عامل انسجامت هەست؟ ئیستا دەمە قۆپان لە پێ ئێژی ئێمە کوردین لە کاتێکا لە قڵاپێکا شەش نەفەرتان وەیەک و هیچ اتحادێکتان نییە. چۆن عیسمەت ئۆنۆنۆ ڕئیس جمهور تورکیە دوای ئەتاتورک کوردە، جەلال تاڵەبانی ڕئیس جمهور عێراق کوردە، تەها یاسین ڕەمەزان کوردە، ڕەحیمی کوردە، تویش کوردی، قاسملویش کوردە، دانەیە کوژیاگە ناوە قەندیلیش کوردە. هەر 10-12 نەفەرتان بە مەسیرگە لە مختلفێکا چووگن و گشتیشتان کوردن. بە تو چون دەم لە ناسیۆنالیزم کوردی ئەدەی؟ ئاغا متوجه ئەوی من خەریکم ێژم چی؟ فەرموون ئاغا، ئەوە مقدمەیەک بوو، ببەخشن بابەتە نۆیز. بەڵێ، دەستت خۆش بێ کاک پەیمان. ئەڵبەتە پێشەوەی بچینە لای کاک ئاکۆوە فایلەکە بڵاو بکاتەوە، کڵاپەکە play بکات، لێرە ئەوەی کە عنوانیان کردەوە وەکو topic کە ناسیۆنالیزمە کوردی جێگەی بە تەواوی بیر و باوەڕەکان، نەزانم شتێوا لێش کردووە، ئەمە درۆیەکی شاخدارە ئەدرێتە دەرخواردە ئێمە. ئوسولەن ئێمە ئیدەیەکمان نییە بە ناو ناسیۆنالیزمە کوردی. تو کوردێکت تعریف نەکردووە، چنان کە کاک پەیمان لێرەی سێ ئشارەیان کردو فەرموویان تا ئیدەیەکت بۆ ئەم کوردە کە دیاری کردبێ و تعریفت کردبێت و ببێت. کاک ئاکۆ معزەرەتم هەست. خەجاڵەتم کاک خەجاڵەتم، ئەمەی کە ئێمە دیمان جێگەی بە خۆیان لێش کرد، بە کەس لێژی نەکرد و کاک تەها چووە ناو ڕوومەکە کچیان دەرچوون. بابە من حەچێ فکر لێکەم و نازانم 100 نەفەری تیا بوو، لە پڕا 40-50 دەرچوو، مۆدراتۆرەکان حەفەشتێکیان دەرچوون، جێگەی خۆیانی لێشکردگە بەر لە هەر شتێ ئەم ناسیۆنالیزمی کوردیە تا جێگەی بیر و باوەڕ جیاوازەکان. فەرموو. بەڵێ، تۆ وەختێک کوردێکت نییە پەس ئیدەیەک بە عنوانە ناسیۆنالیزمت نییە. ناسیۆنالیزم ئەگەر عبارەت بێت لە جونبشێکی سیاسی ئیجتماعی بۆ تەرەقی بەخشین و پیشڕەفتە یەک ملەت، ئەو وەخت تۆ ئەم شتەت لە ناوە کوردا نییە و شتێکت بە عنوانە ئەمە لە ڕاستایە تەرەقی بەخشین و پیشڕەفتە یەک ملەت بە عنوانە ملەتە کورد نییە، وەڵان کورد نەبووە بە ملەت. ڕەوەندە ملەتسازی ئەمەسە کە تۆ لە قەوم و قەبیلە و ئەوانەوە تێ ئەپەڕیت، گروهێکی ئەتنیکی ئیسە هەر بە تاریفە خۆیان بێژین مدام و ڕۆژانە و بەردەوام خەریکن کار لە سەر یەک سری ئێلەمانهای فەرهەنگی، زوان، تاریخ، فڵان، نژاد ئەوانە مەترەح ئەکەن تا ئەمانە بە دنیای دەرەوەی خۆیان بێژن کە ئێمە ملەتێکی جیاوازین. ئەو وەخت لە ڕەوەندێکی تاریخیا ئەبنە ساحب دەوڵەت و ئەمانە ئەبن بە ملەت. و تۆ وەختێ ئەمەت نییە ئوسولەن جنبشێکت نییە بۆ تەرەقی بەخشین. ئەوەڵەن ئێمە لە مەرحەلەی موبارزە قەرارمان گرتووە، نە لە مەرحەلەیە کە تەسبیتە وجودیە خۆمان کردبێت و ماهیەتە وجودیە خۆمان ئوسولەن تەسبیت کردبێت تا لە دوای ئەمە بەرەو تەرەقی و بەرەو پیشڕەفت بچین. ئێمە واین لە مەرحەلەی موبارزە، ئیسە هەر جۆر ناوی ئەنێن، داگیرکاریە، موبارزە لەتەک کۆلۆنیالیزمە، لەتەک داگیرکەرە، لەتەک جەهانە ئینقیادە، هەر جۆر ناوی ئەنێی تۆ لە ئەمە گوزارت نەکردووە و وایتە ئەم مەرحەلە. بعد تۆ ئەمە نادیدە ئەگریت و گەرەکتە یەک باز بدەیت، دوو قەدەم بچیتە بەرەوە تا. ئیدەیەک بێریت، جونبشێکی سیاسی ئیجتماعی بێریت بۆ تەرەقی بەخشین و و پیشڕەفتە یەک مللەت. تۆ ئوسولەن لە قەوم بوون هێشتا گوزارت نەکردووە، نەچوویتەتە ناو، نەبووی بە مللەت. پەس ناسیۆنالیزمە کوردی درۆیەکی شاخدارە و جێگەی بە هیچ کەسێک لێژ نەکردووە، گەر جێگەی لێژ کردایە ئێمە ئیمڕۆ نەمان ئەبینی و شاهد نەئەبووین جەریانهای توندڕەوە سەلەفی لە سەرزەمینە ئێمە خەڵک حازرن خۆیانی بۆ بکوژن نمایشات و مانۆڕهایە کە تەریقەت قادری ئەیدەن و تەکایایە کە لە سنە لە مەریوان لە شارەکانە موختەلف خەریکن دروستی ئەکەن و یارگیری ئەکەن ئوسولەن ئیدەیە ناسیۆنالیزمە کوردی نەیەیهێشت ئەم ئەفراد جامعەی تۆ بەرەو ئیدەهایە تر خەسار بچن خەسار ببن و ببنە یار یا ببنە ئەندامە ئیدەهایە تر. ئوسولەن ئێمە ئەبینین ئیدەهایە سەخیفەتر خەریکن ئەم ناسیۆنالیزمە کوردیە نەداشتەیە تۆ ئەخەنە خەتەرەوە ئوسول ئەگەر ببێت ها ئەگەر مەوجود بێت. و من هەر فەقەت گەرەکم بوو ئەوە ئێشارە بکەم خودە خودە تاپیکەکە درۆیەکی شاختارە و تۆ ئەتوانیت هەر لە ئەمەو بیگریت ئاغا گیان تۆ نە نە ملەتی تۆ نە خاوەنە ئیدەیت چۆن بەحس لە ناسیۆنالیزمە کوردی ئەکەیت ناسیۆنالیزمە کوردی خۆ هەدەفی هەس ناسیۆنالیزم ئوسولەن ئیدەیەکە ئەبزارێکە بۆ خزمەتە بە یەک ملەت تۆ هێشتا نەبوویتەتە ملەت تۆ هێشتا هیچ جونبشێکی سیاسی ئیجتماعیت نییە، تۆ هێشتا لە ڕاستای یەکدەستبوون و یەکڕەنگبوون یا میللەتسازی کارت نەکردووە، ئوسولەن ئەوە کارە دەوڵەتە و تۆ خاوەنە دەوڵەت نیت. بعد چۆن تێی لە سەر ناسیۆنالیزم قسە ئەکەی؟ تۆ دەر بهترین حاڵەت ئەبوایە بهاتایی ئایا ئێمە ناسیۆنالیزممان هەس یان نە؟ ئایا ئێمە بە مەرحەلەیە ناسیۆنالیزم گەیشتوین یان نە؟ ناسیۆنالیزم، ملیگەرایی، nationality، توخو خاوەنە پاسپۆرت و شناسنامەیە کوردیە خۆت نیت هەیت هەر ئەم کوردی قەومی تنیکیە چۆن فکرەکەی تۆ تۆ ناسیۆنالیستی و ئوسولەن خەریکی کار بۆ ناسیۆنالیستەکەی دەی تۆ ئەگەر ناسیۆنالیستی کورد ئەگەر ناسیۆنالیستە ئەم ناسیۆنالیستە هەدەفێکی تر تاقیبەکات تەرەقی بەخشین و پیشڕەفتە ئەم مللەتە یانی ئەم مللەتە تەسبیت بووە ئەم ناسیۆنالیستە هەس مەوجودە وەختێک ساختارت هەس وەختێک دەوڵەتی وەختێک مللەتی ئەوەخت ناسیۆنالی ناسیۆنالیستی و تۆ ناسیۆنالیزمت هەس ئەم ناسیۆنالیزمە وەکو ئەبزارێک بەکار تێریت بۆ بۆ پیشڕەفتە ئەم مللەتە بۆ بەرەو پێشچوونە ئەم مللەتە فەرموون کاک تەها فەرموون کاک ئاکۆ. بەڵێ مەمنون دەستان خۆش بێ کاکەوە کاک تەها نازانم واقعا چە بێژم قسەکە سەنگینیەکە لەسەر دڵم لەو ئەو تفاقەی کە ئمڕۆ کەفت با من کولم فلاشبەکێک بم بۆ بچمەوە بۆ دواوە بۆ ئەوایلێ سەردەمانێک کە ئاخێز تازە هاتووە مەنسەئ زهور و تا بزانین ئەدەبیات فەزای سیاسی کوردی کە ناوێ بژی فەزای سیاسی کوردی وەلێ خۆ لە نەبوودە هیچ ئیدە و تەفەکرێکی مەوجود و ڕەوایەتێکی مەوجود لەم سەرزەمینە ئەمانە کورد بوون ئەژێ لە جێگەی نازانم شێران کۆرکۆرە بازان شتێکی ئەوە شابازان شاباز. بەڵێ جێگەی شابازان کۆرکۆرە بازان لە نەبوود هیچ ڕەجل و ئیدە پەرداز و ڕەهبەر و دانایکا ئەمانە بۆ خۆیان مەیدان خاڵی و خەرکوڕی بدەو بوو تەحتە ناوە کورد ئەیان تازان وەلێ خۆ چ کوردێک تا بەر لە ئاخێز با من شتێک بێژم من بە جۆرعەتەوە ئەم قسە ئەکەم هیچ کەس ناتوانێت لەم سەرزەمینە لەم کوردەوارە ئەمە داعای منە ڕەتەوە بکات 90 دەرسەدێ لەو مەفاهیم و ئەدەبیاتێکە ئەم تولە حزبیە بۆ گەنگەلە ئایسە فێر بووم تحت ناو دیگەری و ناسیۆناڵیزم و نا ئەوەی کە بێژم مەفهومە ناسیۆناڵیزم نەبوو ئەوەی کە ئەمانە فێر بووگن ئەی تێرنە زوانەوە لەسەری قسە ئەکەن نا ئەوەی کە ناسیۆناڵیزم مەوجودە فێر بووگن تێن لەسەری قسە ئەکەن بابە نەبوو نەبوو هەر نا هەر بە خۆیان ئجازەیان نادا بێن لەسەری قسە بکەن مەحدود کەسکە لێ نازانم لە گۆشە و کنارێکە و پرچە و بۆڵێکیان کردوێ وەلێ نەبوو لەم فەزا کەسێ بێ لەسەر مەسەڵەن ئەسەن ئێرانیەت ئەسە من ئەوەڵین بار مەفهومە دەوڵەتە ئێرانیم لە دەم کاک پەیمان ژنە من لەم فەزا نەمدی بوو لە دەمە حیج ئۆپۆزیسیۆنێکی. دەمە قۆپان لە پێ مونتەسەب بە کورد کە خۆی بە ئۆپۆزیسیۆن جمهوری ئیسلامیە وێنێ مفهوم دەوڵەت ئێرانی بژنەفم فقط جمهوری ئیسلامی بۆ ئەوان تەمام دیگەری و دوشمنیان ئەم دیگەریە کە منێژم مفهومە ئاخێزە. ئەمانە هەر نەیانەفامی دیگەری یانێ چە. ئیسا هەرکامیان هەڵەسێژێ دیگەری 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 هەر نازانی یانێ چە. خۆ من مطمئنم نازانێ دیگەری معنی است تعریفی است و ئەمە ئاخێز تعریفی کردگەسەو. فرەی لە مەفهومگەلە مەدیونە ئاخێزن و بە یومنە ئاخێز و ساقەی سەرێ ئاخێز ئەمانە فقط فێر مەفهوم بووگن. وەیلا ئەگەر ئاخێز نەبوایە ئەمانە هەرەو دە پانزە مەفهومەی کۆماری پەت و سێدارە و ئەمانیانە بوو تر بۆ خۆیان تکرایە مەفهومگەلێکی فرە قەدیمیە کە یەک وەجب گرد و خاکا لەسەری. هەر لە مەفاهیم بگرە تا تێتە سەر یەکسری زهنیەت و ئەمانەیەکە هەتا فێر یەکسری قسەگەل بووگە فرە قسەگەل قسەگانی مەفاهیمی خۆمان ئەوێنینەوە لە ناو مەتن و ئەم لا ئەو لا ئەیدزن و ئەستوریەکەن و دای ئەن و لە ناو ئەم ڕووم و ئەو ڕوومەکە ئەیکەن. بابا ئەمانە تا بەر لە ئاخێز واقعا لاڵ بوون، وەلێ خۆ بە یۆمنە ئاخێز کاریان کێشاییەسە جێگەیەک کە ئیسە تێن ڕوومدانن لەسەر ناسیونالیزم قسە ئەکەن. وەلێ خۆ با بچینە سەر ناسیونالیزم. بەس دەمەدەسی ترین تعریف و سادە ترین تعریف مثلا بڕۆ مثلا لە ویکیپیدیا سەرچێ بکە مثلا ئیتر دەمەدەستی ترین شتی یانێ تۆ بۆ ئەوەی کە ناسیونالیزم تعریف بکەیتەوە ئەشێ بەر لەوە تۆ دەوڵەت ساختار تشکیل بی تا ملت سازی بکەی. یانێ دەوڵەت ملت دروستەکە نە ملت دەوڵەت دروستکە. یانێ تۆ ئەشێ تحت ناوە کورد دەوڵەتێک دروست بکەی و ئەم دەوڵەتە بێ ئەویش پرۆسەی هەز هاکاری هەز حد ئەقل دوای دانیانێ دەوڵەت مؤسسات یەکسری تەنزیمات و ئەم کارگەلە تۆتی یەواش یەواش ملت سازی ئەکەی. کە ملت سازیت کرد دا ئەنیشی بۆ تعریفکردن ناسیونالیزم و ناسیونالیزم خۆت تعریف ئەکەی. باشە یعنی خۆ تۆ تا ملت نەوی ناتوانانی ئەدعا بکەی ناسیونالیزم تەز ناتوانانی. و تۆ تا دەوڵەتت نەبێ ملەتیشت نییە. یعنی تۆشەم دوو مەراحلە تەیەکەی. دەی تۆ بە من بێژە ئێمە ئایسە لە حاڵ حازرا بن جیا لە مەفهومە لە ئاخێز قساگەم ئەم دەمە قۆپان لە پێگەلە ئێوە تحت ناوە کورد ئتنیکی لە باشترین حاڵەتا کورد ئێران و تورکیە و سووریە و عێراق و چازانم کورد بەنگلادشن. ئێوە کامەسە ساختارە دەوڵەت ملەتیتان و لە کوێ ئێوە تەبدیلە بە نەتەوە بووگن و ملەتن و بەر ئەساس چە تۆ ئیدعا ئەکەی کە ناسیونالیزم کوردیتس؟ بابا ئەزانی پڕڕوویەکەیان ئاخر نە بەو پڕڕوویە بەو حەجمە لە وەقات و پڕڕووی نە بەوەی کە کاکتایە چوە ناو ڕوومەکە 60 نەفەر لە ڕوومەکە دەرچوو. ئەم وتی بۆ توالتمەش ئەچم و ئەو وتی نازانم کارم هەس و ئەوە فڵانی دامە دەست و ئەویش وتی نەوەڵام نەیەمە دەست حەمەتەقی. ئاخر کاکە گیان ئێوە هەرچکەی بە خاطر ئەم گشکە پڕڕووی و وقاحەتە و بابە ئیتر ئینسان من تەحەموڵم نییە واقعا ئیتر ئینسان تا یەک حد دەتوانێت تەحەموڵێ پڕڕووی و وقاحەت و پوفیوزی ئێوە بکات، تەحەموڵێ بێشەرەفیە ئێوە بکات. آخر ئێوە ئەگەر بێشەرەف و خائن و کوڕە خائن نەبن ئەم گشکە پافشاریە لەسەر چ سێوە لە مقابڵێ ئاگاییایی کەن؟ ئەم گشکە پافشاریە چ سێوە لە مقابڵێ کوردیەتا ئەیکەن؟ ئێوە ئەگەر کوڕە خائن نین بێشەرەفە پوفیوزگەل. ئیتر تا من فرە سعیەکەم بەرە خۆم بگرم. ئەم گشکە مقاومەتە چەس ئێوە نەبم وەقاحەت و زوان درێژیە نە بەوەی کە کابرا تێن نەقدی تابیکەکەدان ئەگا 60 نەفەر لە کڵاپەکەدان دەرچوو. سێ دانە مدرا لە ئاخرەوە کابراتان لە بێ دەلیل بێ ئەوەی کە کابرا دەم بکاتەوە لە ڕوومەکە خستانەت خوارەوە. دەیک من نازانم واقعا جێگەی قسەکردنیان هێشتا و دەی تۆ بەمانە بێژی چە؟ وا دیارە ئەم ناسیونالیزمە بەر لە هەشتی جێگەی خۆتانی تەنگ کرد، لەناو ڕوومەکەی خۆتانە جێگەتان ناوێتەوەیەوە. بابە کابرا هاتکە محتەرەمانە سڵامی کردگە و سڵامی کرد لە حزورە گشتانە نەقدێکی تاپیکەکەتانی کرد فرە فرە محتەرەمانە لەبەرە هات تەوزەحی دا کە ناسیونالیزم. چۆن ڕەوەندە تاریخی تەیەکە دوایی هات نەقل تابعی وتی ئاغا بەم دەلیلە و بەم دەلیلە ناسیۆنالیزمی کوردی نییە مەوجود نییە. تۆ ئەدەب تۆ زەخیرە مەتنت نییە تۆ تئوریت نییە تۆ ڕەوایەت و نییە تۆ چیرۆکت نییە تۆ میت و ئەفسانە و داستانت نییە نییە ست کاکە. ئاتۆ یەک دانە لاپەڕە کاغەز بۆ من بێرن دانەی کورد تحت ناو کورد دەمە قۆپان لە پێی ئتنیکی هەرچێ کورد فەرانسەوی بەبە لە مەورد ناسیوناڵیزم کوردی دەخەت نووسیوێتی. تۆ لە بەر ئەسەر کامە ڕەوایە تۆ هێشتا کاکە تۆ لە زەر ئەیوت دانێکیان لە ناو ڕوومەکە بێسە بزانم چەیوت ئێمە لە زهن خۆمان نام ئەو چە بیرۆکەی فارسی ئەبا کڵاپەکە پەخشەکەین دوای قسەکانی لە زهن خۆمان کردگمان سە دەرەوە و زهنیەتمان کاکە درۆ ئەەکەی ناماقوڵیت کرد. کاکە لە زهن ئینسانە ئێمە قسەی خۆمانگەل نەوێ ئێمە گەل وەهاینە ئام فەزا ئینسانە عادی ئینسانە عادی. کوڕە خانەوادەی من دایک و برا و خۆشکەکەی من هێشتا نازانن ئەیژی باشوور نازانن. تانێژی کوردی عێراقی تر لە باشترین حاڵەت ئەژن کوردی عێراق عێراقی. پاشۆر و ماشۆر و ڕۆژ هەڵاتۆم تۆڕهاتگە لە حاڵی نە حە نازانیانێچە. تۆ لە کوێنە تۆ ئەم زهنیەتە دروست کردگە؟ تۆ هێشتا یەکتر بە کوردی عێراق و ئێران قاوەکەن. کاکە تا بچنە هەولێر و سلێ یەک ساڵ بەر لە ئیسە یا دو ساڵ بەر لە ئیسە بوو دقیق لە بیرم نایەت 2019 بوو یا 20 دقیق نییە بیرم. کابرایەک ئالەمانە هەن لە سەتح خیابانە ئەگەڕن لە دقیق ناو شارە سلێمانی. میکرۆفۆنی بردە بەردەم زیاتر لە 15 نەفەر وتی تۆ زانی ڕۆژهەڵات کوێنەس وتی نا. مەفهوم ڕۆژهەڵاتی نازانی ناحەقیشی نییە کاکە نەزانێ. مەفهوم حاکمیەتی دەوڵەت ئێرانی دروستی سپای پاسداران. و لە تەریقە پێکاکا و کریە زهن مردم. ئەوەی کە لەناو ئام فەزای مەجازیە نەوێ مەجازیە. نافا ئەم مەفهومگەلە نافامێ. دایک و باوکەکانە ئێمە نافا نازانن ڕۆژهەڵات یانێ چا حاڵیان ناوێ. پاشۆر یانێ چا. تۆ کامە زهنی تۆ حتا لە زهن خۆدا زهنیەت خۆت بابا. تۆ بە کورد ئێران و عێراق یەکتر قاوەکەن. تۆ چۆن نتوانی ئەوە وەقح بی هەمچین ئەدعای بکەی؟ بابە من داخەوەم نایە ئەیوت ناسیۆنالیزم کوردی مەوجودە جێگەی بە هەرچێ بیرۆکەس تەنگ کردگە. دانێکیان بوو. نازانم مەنسوور سووتی بوو کێ بوو؟ ئەیوت ئێمە ناسیۆنالیزم ئێرانیمان برگە ژێر سوال بە چاڵش کێشاگمانە. ئابێ ده دقم بۆ من تەوزیح بە هەر ئەو جۆرەی لە هەر کوێنێکا بردگتە. ئەگەر دەنگ مەوجود نییە ئەگەر مەتن مەوجود نییە لە کوێ ئەم کارتانە کردگە. ده دقیقە بێ ئالێرە بۆ ئێمە هەر ئەو قسەگەلە وا ناسیۆنالیزم ئێرانیت پێ برگە ژێر سوال بۆ ئێمە ئالێرە تەوزیحی ببای مە چکە فێر بین. دەبزانین چۆن بردگتە ژێر سوال. بە چە؟ بە کامە ئەدەبیات؟ بە کامە نەقد؟ چۆن تۆ ئێرانیەتە تعریف نەکردگە توانی بیوەیتە ژێر سوال؟ چۆن؟ تۆ خۆت خۆت لە خۆت تعریفت نییە بە عنوان ئینسان. تۆ هێشتا مەوجودت تەبیعی وەیتە قۆلانجە. تۆ ناتوانانی لە خۆت گزارش بکەیت تعریفت لە خۆت نییە چۆن ئێرانیەتەوەی دەژێر سوال. آخر من کاک فەرمونون من فرە کۆتاه عەرزتان بکەم. ئەوەی کە ئێژن ئێمە ناسیۆنالیستین حتا ئەگەر مەوجود بێ کە مەوجود نییە تەک خۆیانە درۆکەن حتا تەک خۆیشیانە درۆکەن. چونکە ئەگەر ڕوتێکی ناسیۆنالیستی مەوجود بێت ئیدەیەکی ناسیۆنالیستی مەوجود بێت کەسێک ناسیۆنالیزم بێت جنبشێک ناسیۆنالیست بێت و ناسیۆنالیزم ببێت مەوجود بێت لە هیچ کەسێکی قبول ناکات بێژێ ئێمە ئێرانین ئێراقین تورکین سوورین. چۆن تۆ هەمزەمان ناسیۆنالیستی هەمزەمانیش ئێرانیت و ئەچیتەوە ناوە ناسیۆنالیزم ئێرانی. چۆن تۆ لە سەرۆک حزبەکەت و لە حزبەکەتی قبول ئەەکەیت بە عنوانە یەک ناسیۆنالیست. تەدەی تۆ درۆکەیت تۆ حتا تەک خۆت خۆتیشا درۆکەیت. تۆ وەختێ ناسیۆنالیستی یانی ئینسانێکی ملیگەرایت، یانی خارج لە مللەتە خۆت هیچ لە هیچ مللەتێکی ترا ناژیت و ناتەوێ بژیت. ژیان لە ناو مللەتێکی ترا یانی تواندنەوەی تۆ و لەبەینچوونە ناسیۆنالیزمە تۆ. دەی چۆن تۆ لە سەرۆک حزبێکی قەبوڵ ئەکەیت کە خۆت ئەندامە ئەو حزبەیت یا بویت؟ ئیمڕۆ بە عنوانە سەرۆکە حزب بە جێگەی تۆ و زۆر کەسی تر تەسمیم بگرێت کە ئێمە ئێرانین. چۆن چۆن ئەم ئیتفاقە ئەکەوێت؟ ئێوە نە ئەزانن ناسیۆنالیزم چییە، ئێوە نە ئەزانن ملیگەرایی چییە و بەسەر ئەویشا کە حەتا ئەدعای ئەکەن ئێمە وەکو کورد نە مللەتین نە ناسیۆنالیستین و ئوسولەن ناسیۆنالیزمیشمان نییە، حەتا خۆت تبقە ئەو ئیدعایەی کە ئەیکەیت تەکە خۆیشتا درۆ ئەکەیت. ئاخر بە خاتر خۆتان تۆزێ تەک خۆتانا سادق بن. چۆن تۆ هەم ناسیۆنالیستە کوردیت و هەم لە ناو ناسیۆنالیستە ناسیۆنالیزمە ئێرانیشا گەرەکتە جێگەت ببێتەوە بەحسە فدراڵی و خودموختاری و ئەوانە ئەکەیت؟ دەی ئەم ناسیۆنالیزمە کوردییە ئیتر چ نەخشێکی هەس؟ ئەگەر ئێمە ئێرانی بین چ احتیاجێکمان بە ئێوە هەس؟ ئەگەر ئێمە ئێراقی بین دەی ئیتر چ احتیاجێکمان بە ئێوە هەس؟ ئوسولەن زەرورەتە ئێوە چییە؟ من نەمان گەرەکن. واقعا نەمان گەرەکن. ئەگەر قەرار وابێت، قەرار بەر ئەمە بێت ئێمە ئێرانی بین، ئێمە ئێراقی بین. هەر لەبەر خۆتان، لەبەر خۆتان تۆزە تەک خۆتانا سادق بن. بۆ خۆتان خاسە. بە کەرامەتم بۆ خۆتان خاسە. ئەمەی کە وەقیحانە لەسەر شتێکی نەبوو خەریکن قسە ئەکەن، فکرەکەنەوە هەموو کەسێک وەکو خۆتان ئەحمەقە، ئیشتبا ئەکەن بۆ خۆتان خراوە، زەربەتان لێدات. باوەڕکەن زەربەتان لێدات. تو لە عومرە ئینسان بۆ تاریخ هیچ نییە. هیچ نییە باوەڕکەن. زۆرن ئەو کەسانەی لە تو لە تاریخا ژیان و ئیدعایشیان بوو ناویشیان لە تاریخا نەما. و دوای 10 ساڵ 20 ساڵ تەواو بە تەواوی ناویان پاکەوە بوو. تۆزێ تە خۆتانا سادق بن. وەکو ئینسانێک ئینسان خۆتان خۆتان وەکو ئینسانێک تعریف کەنەوە. ڕساڵەتە ئێوە وەکو ئینسانێک حد ئەقلی ئەمەسە وەکو ئینسانێک ڕساڵەتە خۆتان هەڵبگرن و مەسئولیەتێک قبوڵ بکەن لە قەباڵە خۆتانە. کورد جامعە پێشکەشتان. دەی ئێوە دەر بهترین حاڵەت یان ئەحمەقن واقعەن یان ئەبنە مەئمور، شتێکی تر لێرا مەوجود نییە. چۆن تۆ هەم ناسیۆنالیستە کوردی و هەم ئێرانیشیت؟ مەگەر هەمچین شتێ ئەبێت؟ یانی کابرا ئەتوانێت لە چوارچێوەیە ناسیۆنالیزمە فەڕانسەویە گەرەکی بێت بریتانیاییش بێت؟ ئەبێ هەمچین شتێ ئیمکانی هەس مەگەر؟ کامە ناسیۆنالیزمەکەتان؟ کامەسە تەبینە نەزەریتان؟ کامەسە مللەتتان؟ کامەسە ساختار و بروکراتیک و دەوڵەتتان؟ کامەسە؟ تۆ وەختێ هەمچین شتێک کردن یانی ناسیۆنالیزمت نییە. ئیتر بەحس کردن لە ناسیۆنالیزم شتێکی ئەحمەقانەس. واقعا ئەحمەقانەس. تۆزێ احترام لە خۆتان گرن. کاکە گیان من دەنگم تێت بەڵێ کاک پەیمان دەنگم تێت فەرموو. نۆیز و بەکراوند عەزیەتان ناکا متعسفانە من مۆبایلەکانم لەگرا خاس خەت نادات و متعسفانە بەکراوندە خراپی هیچ کێس بەکراندێکی نییە اتفاقا کاک پەیمان فەرموو. ئۆکەی کاکە گیان بۆ خاتری ئەوەی فەرمایشاتە ئێوە تەبدیل نەوێت بە حەملەیەکی مونزەجر کەر و ئیجادە قێزەونی کردن لە دیگەران تۆ ئیشی خطوط خوت مشخص کەی ئیسە تۆ کۆمەڵێ ئارگیومنت بەحسەکەی و کۆمەڵێ حەملە ئەکەی بە تەرەف مقابڵێک کە مەسائلێک مەترەحەکا بە ئینحرافات گەورەوە تو لە کوێ ئیشی ئەم ئینحرافە دەرخەی تا بفەهمی کە کاورا نە بنیانێکی ئیستدلالی ئەقڵی هەس نە هیچ فەقەت دانەیە ڕوودارە کە ئیشی وە خاکەناس بێیتە مل سەریا. خب بۆ ئەمە من ئەتانگەڕێنمەوە سەرە مقدمەیە کە کردم و ئێوە لەسەری نەوێسیان. بزان ئاغا گیان ئەم قسانە ئێوە ئەیکەن چوار نەفەر موافقتانە دوو نەفەریش قینی تێلێتان ئەڕوا. بۆ؟ چون تۆ بەستەرەکە دروست لەم مەقولە نەچنیگە. بزانە ئەو کڵاپەی ئێوە بەحسیەکەن کاوگایە لەوێ قسەی ئەکرد مشتێ دیسئینفۆرمەیشن و میسئینفۆرمەیشنی دا تەحت ناو دانائیە خوەی. ئەوەڵەن هات دەرمۆرد فئودالیزم قسەی کرد بەعد دەرمۆرد. اصلاحات کرد، بعد در مورد نیروی کاری کرد، بەڵام تەمام ئەمانەی بە غەڵەت قسە کرد، بعد حەملەی کردە کۆمۆنیزم و نەیزانی چۆن حەملە ئەکاتە کۆمۆنیزم. نەتیجەی گرت کە دەمە قۆپان لە پێ وەکو خۆی وا لنگی وا لە ئاسمانگا بسیار انسان فهمیدەی کە و ما بقیە مشتی احمقن. Okay جا ئیستا با بڕۆین argue ەکانە ئەو ئاغا ئەو argument ەکانە ئەو ئاغا بەڕەسی کەین تا بزانین ئەم ئاغا چەنێ حاڵی بووگە چەنێ شووتە. بزان ئاغا گیان من لە ئەوەڵە وتم تۆ ئێژی من نەقد نظام سوڵتە ئەکەمۆ یەعنێ سیستم مەتڵوبێک لە ئیدارەکردن جامعە اقتصاد سیاسەت کە خولاسە ئەوێ تۆ لە فۆرمێ سەرمایەداریێ لیبراڵیێ دموکراتیک فۆرمە اقتصادی سەرمایەداری ئەندێشەی سیاسی و ئیدەی سیاسی لیبراڵی نەزم بوروکراتیک دموکراتیک. کاک راگرت تۆ ئیسە گەرەکتە نەقدە دنیای ئەمڕۆ بکەیتۆ ئێشێ نەقدە ئەم سێ نەهلەکەیتۆ سەرمایەداری لیبرالیزم و دموکراسی هەر کام لەمانە ادعا ئەکەن کە حل کنندەی معضلات پێشتر لە خۆیانن. ئیستە تۆ ئیشێ موعزەلاتە پێشتر لە خۆیان بناسی بزانی فڵان مۆدێل سیاسی کە ئیجاد مشکڵی کردگە کە خروجیە وەکو لیبرالیزم ئەداتە دەرەوە بە عنوان جامعە ئارمانیە کە تەعقیب ئەکرێ و بهترین مۆدێل حەڵقە حل ئەم مەسائلانەسە چ شکڵیە و چەنێ تەوانمەند بووگە لە حل ئەو ئدعایەک دێقە بۆخشن. کاک دیاکۆ تەشریف بێنە سەرەوە ئەگەر بۆت مومکینە. دەبێت دەنگەکە بڵاو بکەیتەوە. من لەوانەیە تووشی مشکل بم ئینتەرنێتم ئەوڕۆ باش نییە. کاک دیاکۆ حزوریان نییە ناو ڕوومەکە. چرا تەشریفیان هەست؟ کاک دیاکۆ لوتفەن hand raise بکەن بێنە سەر. بەڵێ لە ماڵ نییە کاک چی لە ماڵ نییە لە دەرەوەیە. کاک تا ڕوومەکە داخریاگە یا هەر ئدامەیەس؟ نا ڕوومەکە کە داخراوە خاوەنی ڕوومەکەش لێرە تەشریفیان هەیە. بزانم من. کاکە ئەگەر اجازە هەس اجازە هەس تا من بەحسەکەم بۆ مەبەرو من پێتانم و شەرایت نامناسبێکم هەس بەڵام ئەم بەحسە هەر بەم شێوە کە ئەڕواتە بەرەو دائیمەن مشکڵ دروس ئەکا ئاغا گیان تۆ وەختێک ئێژی لیبراڵیزم باشترین نەوع ئیدەی سیاسیە ئێشێ بزانی لیبراڵیزم هاتکە چ شتێ حەل کات حکوومەت مطلقە ئەبسولوتیزم دیکتاتۆریەت حکوومەت ئاریستۆکراسی هاتکە چی حەلکە ئەوانە چ معزەلێکیان بووگە ئیجاد چ مشکڵێکیان کردگە کە ئەم هاتکە و ئیدعاکە حەلیەکە وەختێ تۆ ئەڕۆیتە سەر مەسائلێک کە ئەو ئیدعا ئەکا کە حەلی ئەکا ئەفەهمی کە لیبرالیزم دارای bug گەورە قەیران گەورە و ئیدعای ئەکا ئیدعایەکی بوش و بەتاڵ و درۆزنانەس. ئێمە ناچینە سەر critique لیبرالیزم. تۆ تێتە سەر نەحلەی ناسیۆنالیزم. تۆ ئیستا ئێشێ بێژی جەهانە بەر لە ناسیۆنالیزم چگونە جەهانێکوگە جەهانە ئومەت محوەر و ئیمپراتوری محوەروگە. Okay دەوڵەت ملت sovereignty حاکمیەت لە کوێوە دەست پێکا؟ ئەمە دارایێ یەک نەحلەی تاریخیە ناسیۆنالیزم تەعریفی نیە ئاغا گیان تۆ ئەتوانی محاولەکەی تەعریفی کەی. بەڵام بەر لەوەی تەعریفی کەی چەمکە ناسیۆنالیزم لە ڕەوەند تاریخیەکا سەر دەرتێرێ. تۆ بۆ بەرڕەسی کردنە ئەم تاریخە ئێشێ بزانی خاستگاه ئەم مەفهومە لە کوێ تێت. خاستگاه ئەم مەفهومە لە عەسرە مۆدێڕن تێت و لە ئورووپای غەربی تێت. Okay. بۆ گەڕانە بە بنە ئەمە تۆ ئێژی کەی کەی سوئال کەی دەر نۆڕمە قەدیم ئختلاف ئیجادەوێ نۆڕمە قەدیم چیە نۆڕمە ئۆممەتیە ئۆممەتە مەسیح کاکە ئاخێزنامە مەفهوم ئوروپا ئوروپای واحد بعد از گرویدن آخرین قبایل اسلاو و ڤایکینگ در هزار سال پیش به وجود آمد. Okay تۆ وەختی ئێژی ئوروپا عەزیز تەوەجوه بکە نەقشەی جوغرافیا خە بەر دەستۆ ئوروپا حیچێ نیە بێجگە لە قنە ئاسیا لە بەشە غەربیۆ حیچێ نیە ئوروپا خۆ قاڕەیەکی مونفەک نیە بەشێ لە ئاسیاست. بۆ لە جێگەیەکا بە خۆی ئێژێ ئورووپا؟ ئەمە سوعالە گەورەیەکە. چە چی هۆڤیەتە ئورووپایی ئەدا بەمانە؟ مەسیحیەت ئوممەت سازی ئەکات. Okay سوعال کەی لە شەکڵە ئوممەت سازیە ئورووپا تەزاد ئیجادەوێت؟ جواب لە ئاغاز جەریان ڕێفۆرم مەزهەبیە، ماجەرای لوتەر، قیام دهقانان ئاڵمانی، جەنگ های داخڵی میرنشینەکان دڵ ئومەت مەسیحی، خەتمە بە کوێ ئەوێت؟ بە 1555 نشست هابسبورگ. لە نشست هابسبورگا بەحس لەسەر چی ئەکرێ؟ ئاغا گیان شەڕ بەسە، قەرەچۆی یەکتریمان کرد، بنی یەکتریمان دەرهاورد، لوتفەن لوتفەن با شەڕ نەکەین. بۆ ئەمەی شەڕ نەکەین چی بکەین؟ شەڕ ئێمە لەسەر چییە؟ شەڕ ئێمە لەسەر ئەمەسە کام خوا خوای بەرهەقە؟ Okay پەس با بێین ئەم تەکلیفە ئەمە ڕۆشن کەینۆ. ئاغا گیان هەر کەسێک پادشاکەی هەر خوایە ئەپەرسێ مەردمەکەی مەوەزەفن ئەو خوا پەرسن. مەرزبەندی ئەکرێ قەڵەمڕەوە هەر پادشاهێکە یا پڕۆتێستانە یا کاتۆلیکە یا ئۆرتۆدۆکسە. تاگرا گرتمان؟ ئەم جۆرە ئەڕواتە پێش و ئەمما جێبەجێ ناکرێت تا ئەگاتە فەراز جەنگەکان بەردەوام ئەبێ تا فەرازە 1648 پەیمانە وێستفالیا. پەیمانە وێستفالیا لەسەر چیە؟ لەسەر سوڵح بەرسەر قەڵەمڕەوە باوەڕی و ئیمانیە کاکە باوەڕی و ئیمانی. خب لە هەر قەڵەمڕەوێکا کە پادشاهێک حکوومەت ئەکا کە مەردمەکەی موەزەفن بە ئیمانداریە بە ئەو پادشاهە، قەوانین باوەڕە ئەو پادشاهە حاکمە. بە مەحزێ قاچێ لەم دێوی فەڕانسە ئەخەیتە ئەو دێوە بریتانیا، قەوانین پڕۆتستانی حاکمە نە کاتۆلیکی. تاگرا گرتمان. ئەمە ئەگاتە فەراز جەریانێک کە ئەمە ئەشکێنێت. پەس تۆ لەگرا قەڵەمڕەو مشەخەس ئەکەی کە ئاغا گیان ئەم پادشا پڕۆتستانە تا ئەم مەحدودە ئەم مەردمە ئێشێ لە ژێرە قەوانینە پڕۆتستاناون کەسێکیش بۆی نییە تەهدیدی کات. Okay تا ئەگاتە فەراز لیسبۆرن 1755 پانزە دەقیقە زلزلە کارەسانیەس. پانزە دەقیقە لە لیسبۆرن، گەورەتەرین مەرکەز فەرهەنگی، تجاری، قودرەتمەندتەرین ئیمپراتوریەت ئیستعماری ئوروپا، تسونامیەکی لێ ئەدا، یەعنێ هەمزەمان ڕانش زەمین، پێشهاتنە ئاو دەریا، ئاگر و زەمین لەرزە. پانزە دەقیقە پشتە سەر یەک لیسبۆرن تەکان ئەدات، هەزاران هەزار نەفەر کوژی. سوعال گەورە کەوێتە ناوە متفکرین غەربی، مەگە ئێمە نەهاتین حەوزەی خوا خاسەکانمان جگی کردو لەبەر ئەوەی گوناح و موسیبەتە کافران نەمانگرێ؟ ئەی بۆ لیسبۆرن ئتفاق کەوت؟ لیسبۆرن بە پاسخ بە کام گوناح بوو؟ ئەم داستانە وایسە شیعەکان ێژن باران ناوارێ بێ حجابیەک مەسخ کردگیانەسە دەستاویز، ئەمە ئەو وەختە بووە سوعال لەناو متەفەکرین ئەوروپاییە. یەکێک وەکو ڕوسۆ وەختی ئەگەڕێتەوە بۆ تەبیعەتگەرایی پاسخ بە سوعالە لیسبۆرن ئەدات. ڕۆسۆ ئێژێت ئەگەر ئەحیانەن ئێمە لە ژێرە نۆرمگەلە تەبیعیا واینا، لە ژێرە چادرا زندگیمان کردایە، لە ژێرە کەپر و ئالاچیقا واینا، زلزلە ماڵە مۆدێرنی بەسەرمانە وێران نەکرد بمرین. مثال ئەدات. خروجیە ئەم بەحسانە ئەگاتە کوێ؟ ئەگاتە ئەوەی کە بابە گیان تەبیعەت نیوتراڵە لە بەرامبەر ئینسانە، بۆی مهم نییە تۆ گوناحەکەی گوناح ناکەی، بۆ خاتری چی؟ بۆ خاتری ئەوەی لە لیسبۆرنا وشک و تەڕ بە یەک و سووتیا، گوناحکار و بێ گوناح بە یەک و سووتیا. ئالەگرا بۆ ئەوەلین بار انتساب پادشاه بە عنوان نمایندەی خوا فۆرمی ئەگۆڕێت، تەبدیل ئەوێت بە ڕزایەت مەردم، بە سپاردن قودرەت خۆ بە شەخس پادشاه. لەگرا مەفهوم حاکمیەت تێتە بەرۆ، حاکمیەت لە بەرامبەر ملت تێتە بەرۆ، ملت لە بەرامبەر حاکمیەت تێتە بەرۆ. وەزیفەیە کە ملت هەسی ئەوەسە کە حاکمیەت و مەشروعیەت با بە حاکمیەت، سرویس بدا بە حاکمیەت، حاکمیەت دەرئزایە ئەمنیەت با بە خەڵکی. ئا لەگرا مەفهوم دەوڵەت ملت لە دایکەوێت. ئۆتاگرا گرتمان تۆ بۆ ئەمە زۆرت گەرەکە، زۆرت گەرەکە، پاوەرت گەرەکە تا چی بکەیت تا بتانی تەسمیماتێک کە ئەیگری ئیجرای کەی. بۆ تەسمیمات چیت گەرەکە؟ سیاسەتت گەرەکە، وەگەرنە تۆ هەر بڕیارێ بەی زۆرە نەوێ خۆ جێبەجێ ناویت. ئا لە گراسە کە تۆ پەدیدەی یەکدەست سازیت گەرەکە. سوعالە گەورە تێتە بەرەو لەم قەڵەم ڕەوە کە هەین کامە زوان بکەین بە زوانە ڕەسمیە حاکمیەتی کە گەشت کەسێک لەم بەشدار بووانەی کە سرویسە دەن بە حاکمیەت استفادەی لێ بکەن، کامە زوان هەڵبژێرین؟ پەدیدەی یەک دەستسازی و یەک نەواخسازی دەست پێکا. تۆ لە دوای جەریانە 1820 و کابرای ئیتالیاییە کە تۆ نەهلەهای ئەنوا و ئەقسامە جەریانات ناسیۆنالیستیت بەناوە ئیتالیاییەکان جوان، چەکەکان جوان، تورکەکان جوان، پۆڵەنیەکان جوانت هەست و حتا ئیرلەندیەکان جوان. جنبش ارتش آزادی بخش ایرلند امتداد تقلیدی لە نەهلەهای ناسیۆنالیستی بەرخاستە لە ئیتالیاس کە گشتیان شکڵ یەکترین، حتا پەرچەمە سێ ڕەنگەکانیشیان اقتباس کردگە لە یەکتریە. تاگرا گرتمان ئۆکەی ئەگرتمان ئەگەین بە فەرازێکی گەورەتر. کاکە تەمام ئەم کشوەرە ئوروپایانەی کە ئیدعا ئەکەن دەوڵەت ملەتیان دروست کردگە، هیچ کامیان لە توولە تاریخە 200 ساڵ و 300 ساڵ ڕابردووە دەوڵەت ملەت نەبووگن، نە فەرانسە، نە ئیسپانیا، نە پرتغال، نە هولەند، نە بلژیک، نە ئیتالیا، هیچ وەخت دەوڵەت ملەت نەبووگن، بەڵکو ئیمپراتورانە ئیستعماریە دەریایی بووگن. تا کەی؟ تا فەراز جەنگ جەهانیە ئەوەڵ. طبق گفتەێ خۆیان ئیمپراتوران ئستعماریە دەریایی تەک ئیمپراتوران خوشکیا بە شەڕ تێن وشکاییە لەگەڵ کێ و کێ؟ لەگەڵ پرۆس و خاندان هاپسبورگ ئۆتریش و ئیمپراتور تزار روسیە و ئەحیانا ئیمپراتور عوسمانی. لە جەنگ جەهانی ئەوەڵا ئیمپراتورهای زەمینی شکست دەخۆن، ئیمپراتوران دەریایی ئەیوەنەوە. بۆ ماوەی 30 ساڵ بڕێک کشوەر ئەحساس دەوڵەت ملەتەکەن. 30 ساڵ لەهستان، لیتوانی، چکۆسلۆواکی، یوگۆسلاوی. ئۆکەی فەورەن ئەگەینە جەنگ جەهانی دووەم. لە جەنگ جەهانی دووەم ئیمپراتوران ئستعماریە دەریایی شکست دەخۆن. چه اتفاقێک ئەکەفێ؟ نەزم قەدیمێشێ بشێوێت، نەزمێکی تر دابنرێ تحت ناو جەنگهای ضد استعماری، وەکو قارچک دەوڵەت ملت سەر دەرتێرێ. ئەمما وڵاتان ئوروپایی خۆیان لە ناوە خۆیانە ناونە دەوڵەت ملت، ئەونە اتحادیە ئوروپا. دووبارە نەزمە ئیمپراتوریاییە، دەوڵەت ملەتی نییە. ما بقیە ئەقمارێ کە 20 30 ساڵە تەجروبەی دەوڵەت میللەتیان کردگە ئەڕۆنە ژێر دەس اتحاد جماهیر شوروی سۆفیەت یونیون سوسیالیستی. پۆڵەن، لەهستان، مەجارستان، چەکۆسلەواکی گشتیان تا فەراز 1991 90 ئەقمار اتحاد جماهیر سوسیالیستی اعلام استقلالەکەن. تاب تەحەموڵیان بە سورەتە دەوڵەت ملەت نیە حاڵیتانە دایان لە دەروازەی اتحادیە ئوروپا اتحادیە ئوروپا مەمنوعی کرد کە بێنە ناوی اتحادیە ئوروپا تا ساڵە 98 ساڵە 98 دی کاکە گیان ئەمانە ناتوانن بە سورەتە دەوڵەت ملەتی خۆیان ئیدارەکەن ناکرێ دەروازەی کرد و گشتیان هاتە ناو اتحادیە ئوروپا ماگەسۆ ئوکراین ئوکراین گەلەکی خۆی فڕە بداتە ناو اتحادیە ئوروپا. یا ئیشی بڕاتە ژێر دەسە ڕووسیە ناتوانێ دەوڵەت ملەت وێ حاڵیتانە ئەگەر ئەم تاریخەی من وتم وان نییە بچۆ جۆرێکی تری بێرە واوێتە بریتانیا لە اتحادی اروپا کەسە دەرۆ کشورهای مشترک المنافع بریتانیایی هەست ئەغە 50 کشوەری وا لەبەردەسە لە کانادات و تا ئوسترالیات لە جەزائر وەسەت ئۆقیانوسە ئارامەوە تا بڕێ لە قاڕەی ئەفریقا. تۆ وەختی ئەمە نافەهمی تۆ فکرەکەی میلەتەکان حەقیان هەز حەقی چارەی سەرنوشت ئەمە چیەکا چارەی سەرنوشت چیەکا؟ ئەم حەقە بۆ تۆ چی ئیجاد دەکا ئەگەر حەقیش بوێت یا نەوێت چ شتێ بۆ تۆ ئیجاد دەکا حیچ عەزیز تۆ ئەوەڵین مەسئلەیە کە گەرەکتە ئەمەسە عامل انسجامی بۆ خۆت تعریف کەیتۆ نیست حتا ئاخێز نایەت عامل انسجام یعنی ڕەوایەت تعریف کاتۆ تۆی دەمە قۆپان لە پێ هەڵەخەیتۆ ئێژی من کوردم کێ بە تۆ وت کەسی کورد؟ تا من پێت بێژم کێ وت کەسی کورد ئەنە تۆ هیچ ئاگاهیەکە خارج لەمە نیە لە شاهنامەی فردەوسیا باسە خۆرشگەرانێک ئەکا کە جوانێگە کوژن جوانێ هەنێرنە کێو ئەژێ کنون کورد ئەزان تخمە داورەت نەژاد کەزاباد ناید به دل برش باد بود خانه هایشان سراسر پلاس ندارند در دل ز یزدان هراس. ئۆکەی ئەمە پێناسەی ئەوەڵ پێناسەی دووەم. ئاغای نیکلسن لە مقدمەی شاهنامە ئێژێ حسام الدین چەلەبی لە باوکێکی کوردی بوو کە اصبحت کردیا و امسیت عربیا. دکتۆر سروش ئێژێت کە اصبحت کردیا کورد بە مەعنای مردم جاهل نەفەهم بێ فەرهەنگوگە و امسیت عربیا یەعنی ئەم ئاغا ئێوارە بووگە سۆ ئینسانێکی متمدن بووگە بە عەرەب معجزەس وەکو تان استفادەی لێکەن ئاغای بێ شەرەفخانە بدلیسی ئێژێ الأکراد طائفة من الجن تۆ لە ڕەوەندە تاریخ جعلیە پەڕتۆک نویسا ئێژێ بۆ ئەوەڵین بار مەفهومە کوردستان لە کوێ دەرهات ئێژێ لە مەفهومە لە کتب دەستنوشتەی دەوران سوڵتان سەنجەر سەلجوقیا ئێژێ از بهار همدان به بعد کردستان است. تاگرا گرتتان ئۆکەی ئاغای فاسۆم و ئاغای مێجەرسۆن تێن و بە تۆ ئێژن تۆ کوردی چون زوانێ کوردیت هەس گرامرە بۆ ئەنووسن تۆپۆلۆژیت بۆ ئەکەن نەقشەی جوغرافیایی قەومی ئیتنیکی بۆ ئەکێشن دەمە قۆپان لە پێ تۆ خوەت وە خوەت وتگتە کورد یا دیگەران وتوتکیانە کورد چۆن تۆ کوردی گیلەکێ کورد نییە چۆن زازاکێ کوردە گیلەکێ نییە چۆن نات زوانی فەرقەکە وەڵا من حەکێ لە زازایە حاڵی ناوم بسیار ئینسانە با استعدادێکیشم ها زەخایر لغاتێکی فرە و فراوانم هەس تەوانە عەجیبێکم بەسەر زوانە فارسی و زوانە جافی و زوانگە لە مەنتەقەی خۆما هەس وەلێ لە زازاکی حەیچ حاڵی ناوم وەلێ قەشەنگ لە دانەیەک گیلەکی حاڵیەوم. عەزیز ئەگەر تا ئەگرا تێنەگەید ئیسە لەگرا ئەفەهمید ک تو ئەوەڵەن ئەمەی کە وە خوەت ئێژی دەمە قۆپان لە پێی عەنتەر خوەت وە خوەتێ نەوتکە تۆ خوەت وە خوەت وتگتە کورد یا دیگەران وتوتگیانە کورد. کە ئیستە ئێژی ئێمە گشتمان کوردین و من خەڵکێ بۆکانێمە و ئەو خەڵکێ پیرانشارێیە و ئەوە خەڵکێ تا کوێیە ئەو کوردستانیەمانە وەڵا تا لۆڕانییە و کورە دانیشە کاول بۆیە تو حیچ عامل انسجامێکە نییە چوون خۆت بەر ئەساسە ئاگاهی خۆت بە خۆتت نەوتکە و کورد. متوجه بوویت؟ بۆیە تۆ هاوکات عیسمەت ئۆنۆنۆ دووەمین ڕەئیس جمهور جمهوری لایک تورکیە کورد دیاربەکرە تا ئاغای بلند ئجویت تا تورکوت تۆزاڵ تا ئاغای ڕەحیمی تا تاها یاسین ڕەمەزان تا ئەمیر الشعراء. کاورایە گەورەی عەرەب چی ناوە کاک تاها ناوەکەیم لەبیر چوو ئەمیر الشعراء چی ناوە ئەوەی مسر شعراء بەهار نە کاکی گیان ئەمیر الشعراء ناوەکەی لەبیر بوو ئێستا لەبیرم چووە ئەمیر الشعراء عەرەبە کوردە. ئۆکەی چۆن ئەو کوردە عیسمەت ئۆنۆنۆ کوردە تۆی ئەحمد شتێکی ئاواسە. ئەحمد شەوقی. ئەحمد شەوقی ئەحمد شەوقی بەڵێ بەڵێ دروستە. چۆن عیسمەت ئۆنۆنۆ کوردە ڕەحیمی کوردە قاسملوو کوردە تۆی حیزب دموکراتی کوردی کاورایە پاسدار کوردە ئێوە چۆن گشتتان کوردن و هەرکە بەرەو ئیلتجایەک ئەڕوات و تەقلە لێ ئەدات چۆن؟ ئا لە گراسە تۆ ئەخۆیتە بوحران و تەناقوز گەورە گەورە عەزیز تۆ نە ئەزانی سوعال کەی نە ئەزانی بڕۆی بۆ جەریانەکە وەڵا حەزی پێکەین و قۆخێکمان نیاگە لە عەواوەیلێ و سێو دەرەکا چون مەمکەی لەیلێ و بەڕاستی دەمە قوپانەکەمان قەشنگ و کورە کاول کاول تۆ ئێشێ دانیشی لەسەر عامل انسجام خۆت قسە بکەی لەسەر حەوزەی ئاگاهی خۆت قسە بکەی لەسەر بەسیج عمومی ئەفکارێک کە مەوجودە قسە بکەی تۆ لەسەر بەرتەرەف کردن مەوانع سەر ڕێگەت قسە بکەی ئاغای تەها هەڵەگەڕێت و ئێژێ ئاغا گیان ئێوە وە ناسیۆنالیزمە کوردە قەومی ئیتنیکی نە چارە تورانیزمەکەن نە چارە عەرەبیزمەکەن و نە چارە پان ئیرانیزم ئەکەن نایکەن بۆ؟ امتداد تاریخیتان نییە، مبدەء تاریخیتان نییە، ئاگاهیتان بە سورەت دەوڵەت نییە، دارای متون ئەدەبی میت و ئەفسانە مەنزوم و دارای ئەدەبیات گەورە نین، دارای ساختار حکومەتی، تاریخ متداوم ئیمپراتوریەتی نین، در بهترین حاڵەت حاشیە subculture دەوڵەت ئێرانن. هیچێ نییەی. تۆ نە شەڕە عەرەب پێ ئەکرێ نە شەڕە تورکە پێ ئەکرێ دەمە کردۆ لە سوڵتان محەممەد فاتیحۆ تا چەنگیزخانە مقول تا ئاتیلا تا سوڵتان سەلیم تا سوڵتان عەبدولحەمید ئەکاوە حەڵقتا دەمە کردۆ دەمە کردۆ لە کورشە کەبیر تا ڕەزاخانە پاڵانی ئەکاوە ناوە حەڵقتا. حاڵی دەمە کردو لە سەعدیە شیرین سوخەن تا مەولانای سپێون ئەکاتە ناوە دەمە حاڵی بووی دەمە کردو لە ملا سەدرا تا شەیخ ئشراق تا ابن سینای مەشائی ئەکاتە ناوە دەمە حاڵی بووی دەبڕۆ دانیشە حەپە نەیدیتر. بۆ زەبانە فارسی زەبانە مشتەرەکە چون زەبانە فارسی ئەم هێژەمۆنیەی هەس ئۆڕدی زەبانە کتابەت زەبانە ئەدەبیات زەبانە فەلسەفە بووگە بۆ زوانە عەرەبی هەس زوانە عەرەبی زوانە دین و زوانە علمە ئەی بۆ زوانە تورکی هەس زوانە تورکی زوانە لەشکەرە دەبڕۆ هەڵی خەرۆ کاورای کاول تۆ چارە ئەمە ناکەی حاڵیتە نایکەی حەپە حەپە نەیت. بەڵێ دەستان خۆش بێ کاک پەیمان کامڵەن دروستە ئەیسە ئێمە بەم نەتیجە ئەگەین ئەو مساڵەوە ئەو نمونە کاک پەیمان لە وڵاتگەلێ ئوروپایی هاوردی کە بۆ مدەتێ 30 ساڵ توانیان دەوڵەت ملەتی تەجروبە بکەن دوای 30 ساڵە و نەیانتوانی و تاقەتیان نەهاورد و دوارە یا بیشتریان جەزب اتحادیە ئوروپا بوون و مەسەڵەن بۆ نمونە ئۆکراین لەم بەینا بە تەنیا ماوە نازانم حدودە چەند ساڵە ئۆکراین نییە لەژێر نییە لە جزء اتحادیە ئوروپا و لە رووسیە جیا بووگەسەوە ئیسە رووسیە دوارە خەریکە تەپ ئەدا سەری ئێژێ ئۆکراین هیچ وەختێ دەوڵەت ملت نەوگە خۆ لە ئەوایل شەڕە ئۆکراینە و. ئۆکراین لە ئەوایلێک حملەی رووسیە بە ئۆکراین رووسیا ئەم قسەی کرد، نەوا حەریری هات لەسەری قسەی کرد، کاک پەیمان debate ی کرد لەسەر ئەو قسەی کە نەوا حەریری کردی، وتی دروستە دەوڵەت ملت نەوگە، بەڵام نا فکرەکەم وتی ناسیۆنالیزمی نەوگە دەوڵەت ملەتی بووگە یا بەرعکس، دروست لە خاترم نییە. کاک پەیمان ئەوە لەسەری debate ی کرد و نەقدی کرد و رووسیا وتی نا ئۆکراین هیچ وەختێ لە توولە تاریخە دەوڵەت ملت نەوگە و ئەوەسە خەریکە تەپەداتە سەری. تۆ بە عنوان کوردێ قەومی ئەتنیکی کە هەر ئەیسە چوار پاچکەی و هەر پاچکەیەکت ها بەدەست متەجاوزێکە و چوار پارچکەکەی چۆ بکەی بە یەکێک، حتا لە دڵێ ئەم چوار corporation ە کە دارای شناسنامەی تاریخیکی دوور و درێژن تحت ناوە ڕەوایەت ئێرانی، تورک و عەرەب، تۆ شەڕێ هیچ کام لەوانتە پێ ناکرێ، گاڵ بۆ گەنە دەمە قۆپان لە پێ. تۆ ئەمە نافەهمی یا فرە ئەحمەقی، ئەمە نافەهمی یا مەعزرەتم هەس تۆ فاحشەی لەوەی کە مورد تجاوز واقع بی لزەتەوەی واقعا لزەتە بی. دەی ئیتر حەپە حەپ چەتە؟ کاک پەیمان لە هایسبورگەوە ئەیسە کە ناسیۆنالیزم چۆن شکڵەگرێ تەوزیحی دا تا جەنگ جەهانیە ئەوەڵ و دووەم کشوەرگەلێ وەک لەهستان و پۆڵەن و ئوکراین و ئەمانە کە ماوەیەک دەوڵەت ملەتیان تەجروبە کرد وەلی دەوامیان نەهاورد، زۆریان بۆ اتحادیە ئوروپا هاورد، دوارە هاتنەوە ناو اتحادیە کاک ئاکۆ من مەعزەرەتم هەست دەنگم تێت؟ دەنگم تێت؟ بەڵێ کاک پەیمان فەرموو. من یەک credit ێ بۆ من قائل ون چون من امکانی هەست بیوەسم و وازی کەمەوە. خواهشەکەم. لطفا کۆمەکە من بکەن کە بتوانم ئەم بەحسەیە کەمێ بووەمە پێشەوە. خواهشەکەم کاک. بزان با بێمە سەر topic ەکەی جەنابت. من لە ئەوەڵەوە کە وتم نقد دنیای جدید ئەکەی یەعنی سیستەمە سەرمایەداریە لیبرالیە دموکراتیک، سەرمایەداری، لیبرالیزم، و دموکراتی، دموکراسی، تۆ ئیشێ نەقدەو بکەیتۆ. ئاغا گیان تۆ لە گرا ئێژی ناسیونالیزم کورد. کاک تەها topic club ەکەیان چ بوو؟ topic club ەکەیان چ بوو؟ کاک گیان ناسیۆنالیزمی کوردی جێگەی بە هەموو بیر و باوەڕەکان okay جێگەی بە بیر و بکامە بیر و باوەڕ بە لیبرالیزم لێش کردووە، بە سەرمایەداری لێش کردووە، بە دموکراسی لێش کردووە، بە تۆتالیتاریزم لێش کردووە، بە فەشیزم لێش کردووە، بە چی لێش کردووە، بە مەسیحیەت لێش کردووە، بە ئیسلام کردوێتی. چۆن یعنی ئیستا تۆ یە ناسیۆنالیزمێکت هەس پاسخ اقتصادی نەقد سەرمایەداری کردگە یا نەقد کۆمۆنیزمی کردگە، نەقد فاشیزمی کردگە کردگێشی. چۆن ناسیۆنالیزم کوردی وەها ئیدعایەگەکەی تۆ هەروا لە خۆتۆ، هەروا لە خۆتۆ. بابا ئەم قسە هەر خۆت باوەڕی پێ ئەکەی، خەڵک پێت پێ ئەکەنی حاڵیتە. تۆ هەر نازانی باوەڕەکانە تر چی هەن. بابە گیان تۆ ئیستا گەرەکتە بڕۆی نەقد دموکراسی بخوێنی، تۆ ئەتوانی لە ئەفلاتون بخوێنی تۆ. بەڵێ خۆ من واقعا یەکێ لە دەلایلی حزورم هەر ئەوە بوو کە من بپرسم واقعا چۆن ئێوە لە خۆراوە هەمچی ئیدعایەک دەکەن. خۆ یەکێک لە شانسەکانی کە ئێمە هێناومانە ئەوەیە کە لە دنیادا هیچ کەسێک بەم زمان من معزەرەتم هەست من معزەرەتم هەست تۆ ئەتوانی نەقد دموکراسی لە ئەفلاتونەوە بخوێنی تۆ تا جان دیوی، تۆ ئەتوانی نەقد سەرمایەداری لە مارکسەوە بخوێنی تۆ، لە پرۆدۆنەوە بخوێنی تۆ، تا کوێ؟ تا گرامشی، تا نێگری، تا مەکتەب فرانکفۆرت. تۆ ئەتوانی نەقدی لیبرالیزم بخوێنی تۆ لە دوگینۆ تا کارل شمیت. عزیز ئەخ تۆ هەروا لە خۆت و پێ و پیانیاگە کە لە مەلەق ئەدەی و ئەزانیتە لەم فەزا دەمە قۆپە. ئەگەر جورئەت کوردبوونتان هەست و دەمەکەن و ئاخیز باعیس بووگە، ئەگەر ئیمڕۆ زات ئەکەن قسە بکەن، ئێمە باعیس بووگین ئێوە قسە بکەن. ئەگەر کوردبوون بووگە بە ئەمرێکی شیک و جورئەتتان هەست دەم کەنەوە، ئەوە ئاخێزە شەڕی کردگە و دیگەرانی تەکاندگە، ئەوە ئاخێزە بنیانە ئێرانیەتی هەڵتەکانگەنە دەمە قۆپان لە پێ کلانە خوەرە دۆوە سەرکەرە قنگ هەڵتەکێنە. تۆ کەی جورئەتت دەست بڕۆیتەوە مەیدانە؟ ئەخە ڕووت تۆ ئەکاتۆ. در بهترین حاڵەت دەکەویتە تەمیرە ژەنن و من خۆم شاهنامەی کوردیم هەس وە یاد ئەو ڕووژەی باج وەزاڵ سەنی گلە پووس کردی پووسە وەور کەنی ڕووسەم تۆ بهترین حاڵەت ئەمیتەی تر مە شتێ تریش هەی ئەوی تۆ قاسملوو من خودم ئیرونیم نمیزارم هیچ کەسی بگە از من ئیرونی تەرێ ئەوی تۆ مەلا مچە هەر کوجا کورد باشی اونجا ئیرونێ مەگە زیاتر نەمیتە ئەگەر ئەمڕۆ دەمە کرگەسۆ خەریکی قسەکەی دەلیلی ڕەوایەتی کوردیەتی ئاخێزی کوردەوارە سەربەخۆست وەختێ من ئەمانمە بۆ تۆ هەڵچنی تازە ئەفەهمیتە کە ئۆسای داسانەکا ڕووبەڕووی من ئەزانم بەرد بنچینە لە کوێ دائەنرێ بۆ کوێ ئەورێت چی بە دەردە چی ئەخوات وەختێ ئێژم کوردیەت ڕێگەیەکی تر لە دەرەوەی جەهانە سۆسیالیستی لیبراڵیستی فەشیستی و ناسیۆنالیستیە من جوابم داوە بە تۆ من وتم کۆمۆنیزم لەسەر تەزادە تەبەقاتی ئەوێسێ، لیبرالیزم لەسەر ئیندویجوالیزم و فەردگەرایی ئەوێسێت، فەشیزم و ناسیۆنالیزم لەسەر state ئەوێسێت، کوردیەت ئاخێز لە مەفهومیزە کردنە ئازادی لەسەر حەوزەی تەمەدونیە ئەوێسێت، حەوزەی تەمەدونیە کوردان. تۆ ئەمە هەر بە ئەقڵ ئەخوا؟ هەر ئەمە ئەفەهمی؟ کورە بابە گیان ئەمە فرە گەورەترە لە گاڵەی دەمە تۆ، لە گاڵەی دەمە ئەوانەی وا علوم ئینسانیان خوێنگە ها. ئەحیانەن دکتۆرای فەلسەفەیان هەسا خەیلی گەورەترە لە گاڵەی دەمە ئەوان چون لەگرا تەفەلسوف کریاگە ئیدە خولقیاگە critique کریاگە تو حاڵیتە لە مەفهومیزەکردنە ئازادی و دەسی پێکردگە بەرەو کوردیە چووگە دەمە قۆپان لە پێ ئێمە ئەسپەحت و کوردیەن و ئەمسەیت و عەرەبیەن نیین ها زەوانێ کوردی نیین ها فاسۆن پێمانی وتوێت. تۆ ئەمە متەوەجه هەوی؟ ئەوەی ئمڕۆ ئێرانیەتی برگەسە دوا تورکیەتی برگەسە دوا عەرەبیەتی برگەسە دوا کوردیەتێکە کە ئاخێز هاورگێسی نە گەڵ دەڵپن تۆ و هەڵپەڕکەکەت وەکو قنگ هەڵتەکێنە ئەو بردگێسێ دوا ئەو ئەزانێ باگەکانە ئەوانە وا لە کوێە ئەو ئەزانێ ئدعا درۆکانیان وا لە کوێە ولی تۆ نازانیت. کورە کاورای کاول هاتوو لەسەر تویولداری قسەی ئەکرد کاورای کاول ئەسڵەن نەی ئەزانی مەسئەلەی گوزارە لە فئۆدالیزم ئازاد کردن نیروی کارە یەعنی ئەنباشت بەدوی یەعنی دوورکردنەوەی ئینسان لە شەرایط کار عەینی. یەعنی داگرتن ئینسان و دوورکردنەوەی لە هەر چەشنە ئەبزارە مەعیشەت و دابینکردنە مەعیشەت و تەبدیلکردنی بە لەشێک کە فەقەت هێزە کارە خۆی هەس بیفرۆشێت. ئە کاورای کاول تو ئەسڵەن مالکیەت نافەهمی ئەوە کۆمۆنیستەکانی ئینتەرناشناڵن. مارکس لە مانیفێستا جواوت ئەدات و ئێژێ کەسێ وەختێ بێ هەمە چیز وێت حیچ مالکیەتێکی نەوێ سەرزەمینێکی نییە. وەختێ ئەکسەریەت ئەم مەردم جەهانە فاقد مالکیەتن، بێ هەمە چیزن، سەرزەمینێکیان نیە، ئێوە ئێمەتان بێ سەرزەمین کردگە، چون ئێمە فاقد مالکیەتین، ئیسە دەمە قۆپان لە پێ ژێر تەجاوز عەلی خامنەئی و ئۆردوغان و دەوڵەت بەغا تۆ ساحێو مالکیەتی تەوەهوم لێتی داگە. تو کەرە کوێی لە ناوە ئاسمانگا لە تەراکومە هەوا یەک متر جێگەت نییە. متەوەجە بوون کاکە گیان داستانەکە ئەمەسە لذا بنیادیشێ بۆی بڕۆی تا کاورا متەوەجه بێ ئیحساس ئینزجار نەکا بێژێ ئەمە حانقانە خەریکە حەملەم پێکا ئەخ متەوەجهی کە کاورا هەنووز دروست بۆ مەتڵەبەکە دەسی نەوردگە هەروا لە خۆی و لە بنە داسانە شروع ئەکا بە بەیت و باو وتن. تایشی ئەوێ بەم کۆمەڵگا فاسدەی وا ئێوە وان تێیە. سپاس. دەست خۆش بێ کاک پەیمان زۆر سپاس بۆ تۆزیحاتێکی دەقیق و عەمیق و فەرمایشاتێکی زێڕین. خب یاران دوای ئەم فەرمایشاتەی کاک پەیمان ئێمە دەچینە سەر نەقدی قسەکانی ئەوان ئەمجا بەڵام متاسفانە من ئەوڕۆ ئینتەرنێتەکەم من ئەتوانم play بکەم کاک تا. ئەگەر ئیمکانی بۆت هەیە بچۆ لە وەسەتەوە بزانە من تاکو دوو سەعات ڕۆیوم هیچ قسەیەکی وای لێ نایەتە دەرێ لە دوو سەعات بۆ لاوە بزانم لە دوو سەعات بۆ لاوە play کەم. بچۆ سەر دوو سەعات بۆ لاوە بزانە چێ قسە دەکا ئەو. پێم بڵێ ناوەکانم بۆ بخێنەوە پێت دەڵێم کە ئەوە پلەی پێیان فەرموو. ئەیسە یەک سەعات و 50 دقەس play کەم. مهم ئەوەی کێ قسە دەکات چون گەوجە گەوجی زۆر تێدایە وەختمان نییە. کەسێ بە ناو شارۆ. ڕاست بکە. ئیجازە بدەن تا. دەنگ زۆر خراپە دەنگ زۆر خراپە. ئیجازە بدەن بیدەم لە speaker. دەستت خۆش بێت دکتۆر یانی پێویستیت بە لەشکرەکەی کاک سەدیق باشە یانی پێویستیت بە لەشکرەکەی کاک سەدیقە ڕەت دی بکەوە باشە ئەوە ڕەت دوای مەنگ بکەوە. دێن بە کاک ڕێز و سڵاو سەرەتا بۆ هانا گیان هانا خەجاڵەتم داوت ناکەم خەجاڵەتم. ئەوە برادەرێک نامەی ناردووە ئەڵێ تخوا بە کاک ئیلیاس بڵێ ڕێک خەریکە لەسەر عەسابمە ڕاونە ئەو هینانە بگۆڕێ ئەگەنا ڕیموڤی کەن ئەوە پێشنیارێک یا ئەحمەدوو. حەز لە ڕیموڤ نییە کاک ئیلیاس ئەو هینانە مەگۆڕە چی پێوە ئیمۆژیانە. کاک شارۆ ببورە. باشە دەستت خۆش بێ دەی هیوادارم کە کاک ئیلیا گوێی لێ بوو بێ تەساوی جەنابیش خۆش بێ هانا خانم دیسان پیرۆزبایی هەر لە دۆستان دەکەمەوە بە خاتری ئەو زەحمەتانی کە ئێوە لە دیاسپۆرا زەحمەت کێشاوە هەستاوە. ئەرێ ببورە ببورە کاک ژیوار پێش وەی کە قسان بکەی یەک دانە خاڵێکی دیکە هەر دەنێو ئەوانەی کیدا کە هاتۆتە دەرێ یەک دانە سپای پاسداران بۆت بە تێرۆریست یەک دانەش ئەوە نووسراوە کە support ی تەواوی بە ئیسلا دیاسپۆرای بکەن ئەو بەشەی ئەگەر بتوانین بە وردی بزانین مەبەستی چێ شاید بتوانین بۆمە خاڵشی باش بێ بۆ کەسانی کە لە دەرێ نازانم ئەگەر هەر کەسێک بە وردی ئەو زانیاریانەی هەیە زۆر باش دەبێت ببورە هاتمە نێو. زۆر سپاس هاوڕێ ئامادوو نەبن هیوادارم باش بن. وەڵام من بەداخەوە ڕانەگەیشتومە تا ئێستا من تا چارەگە دیکە دەکەمە سەر laptop بەڕاستی بە مۆبایل ناتوانم سەر search بکەم. ئەم برادەرانەی یەکێتی ئەوروپاش تر بێبەڵێنیان کرد ئەو ڕۆژ زوو دەستیان کرد. قرار بوو دووشەمبە بێ کاک ژیوار وایە؟ نەخێر نا نا قرار بوو ئەوڕۆ بێت ئەمڕۆ نەخراوەتە ئەمڕۆ پەرلەمان ڕەسمی بە زۆرینەی دەنگ داوای کردووە ئیتر بخرێتە لیستی تیرۆرەوە. ئەدی ئی دوێنێ چ بوو کاک ژیوار؟ ئەدی دوێنێ چ بوو؟ ئەوە خرانی دوێنێ خرانی لیست خرانی ناوی سوپای پاسداران لە بڕیارنامەکەدا بوو لە draft ەکەدا بوو یعنی ناوی سوپای پاسداران بە کوردی لە ناویدا نەبوو کۆمەڵێک لە هەردوو کەسایەتیان بۆ کە کولیەتەکە نەخەنە بەڵام ئیتر هەر لە نێو کۆبوونەوە لە نێو کۆبوونەوەکەدا کە گفتوگۆ دەکرێت داوا دەکرێت کە ئەوە بخرێتە دەنگدان هەموو هەیکەلی سوپای پاسداران بخرێتە تیرۆرەوە ئەمەی ئەمە دەنگی لەسەر درا و دەنگی هێنایەوە و ئەمڕۆ دەنگ لەسەر ئەوە درا کە ئەو هەموویە بچێتە council لەگەڵ کۆمیسیۆن یان نەچێت خاڵیەوە ئەو قۆناغێکی دیکەشی بڕی ئێستا قۆناغی کۆتایی ماوە کە ئەمە challenge ە گەورەکەیە و لەوێ من خۆم شخصا پێم وان نییە چونکە بە زۆرینە نییە بە ئیجماع و حتما وڵاتێک دوو وڵاتە نەکرد لەگەڵ بن بۆیە دووشەمبەش من پێم وان نییە یەکێتی ئەوروپا سوپای پاسداران بخاتە لیستی تیرۆرەوە بەڵام بە سزایەکی دیاریکراویان دەدەن هەندێک نەهادی بەڵام پەرلەمانتارانی پەرلەمانی وڵاتانی ئەندام سەرپەشی دەکەن کە لەوێ هەر وڵاتە لە لای خۆیەوە بیت. قوربانە سپاس کاک حامد وابزانم. بە قسەکانی ئەو بەرادەرە کە دەرموردی کرماشان قسەی کرد ئەگەر خۆی مناڵی کرماشان بێت 100 ساڵ مساڵی کرماشان بۆ ناکا کاکە براکەم. کرماشان لە گەردەنی ئەسەداباد و تێکەوە تا تێتە بەرەو هەورامان دقەیەکی شاخاویە کە مجەوزی هیچ نەو کۆمپانیا یا هیچ نەو شرکەتێکیان نییە. لەم لاوە بێنەوە بەرەو دەشتەکە. دەشتی سنجاوی و دەشتی شاباد و تا بڕات و تا خود ناوچەی ئیلام کە ئەوان چ دەشت کاک تا ئەمە هیچی ئەسڵەن بەحس ناسیونالیزم نییە. وا مناطقی کشاوەرزی هەس. بیبەستە کاک شێ بیبەستە خۆم ئێستا. تۆڕات و چەلەحانە و قسەی مفت و. سیکڵە گرێ گرێ یاد کە تا دوانزە بیبەستە جەنابت. برای بەڕێزم ئەوەیە کە لە شاباد و دوعا دوور لە تۆ ئەمە بە ساڵە ها ئەڵبەتە ئەیژێ بە دوعای کتک باران ناوارێ فەرموو کاک شەهاب. وەڵا هەنا خان من تازە هاتمە ناو ڕوومەکە و بانگتان کردمە سەر حەز نەکرد ئەو گوێچکە بم وەلێ نازانم لەسەر باسەکە چی بوو من لە قسەی دوو دانە سێ دانە قسەکە ئاخرم بیستە ئەگەر بانگتان کردم بە حرمەت و ئەدەب وتم بەسەر چاو دێمە سەر هەم لە خزمەتتانە ئەگەر پرسیارە لە من هەیە و هەم لە خزمەتتانە ئەگەر نە بەسڵا ئێوە تان لەسەر ئێژن با باسەکە تایتڵەکە چییە؟ قسە بکەن ئاشا مەسەڵا هەر خودی ناسیۆنالیزمی کورد و ئەوەی کە ئەسان چۆن ئەچێتە بەرەو خۆتان ناسیۆنالیزم بە چ پێناسە ئەکەن چ خاصیەتگەلێکی ئەتوانێت بێت بۆ نەتەوەیەکی تحتی ستەم و ئەوەی نازانم چۆن چۆن تواشای ئەسان مەوزوعەکە پەنجەرەی تواشاکردنی تۆ چۆنە ئاوا باسی بکە. هەرموو من هەمیشە لە ناو ژوورنایم بە لاوە پرسیارەکەم چون ناوەکە بە عەلامەت سەرسوڕمانێک و دانریا و بۆ هەموو بیرواڵەکان لێش کرد جا پرسیارەکە ئەوەیە ئایا ئەسڵەن قرار ئەمە نازانم بۆیە ئەمە پرسیارە ئەمە تەوسە ئەمە باوەڕە وەلێ بە هەر حاڵ من باش کاک تا قسەی جەنابتان دەکەم من وا کاک تا فکەکەم هانا خانم مایکیان دا تەشریفیان ئاگام لێ ناردە نەبوو سەر. ببورن ببورن بەخێر بێ هانا خانم سەرچاوم. فکەکەم کامنتیان هەس. مەمنونم وەختان وەخێر وە مەعموڵەن تێن کەسێ لێ نای ئوتاقی خۆمان من گەرەکم تاقی بکەمەوە ئێژن لەسەری ئستەیج دەنگ خاستر تێ وتم شاید من ئشتباه ژنەفتمە لە خوارۆ وتی ناسیۆنالیزم چ خاسیەتێکی هەس بۆ کورد چ خاسیەتگەلێکی هەس بۆ کورد؟ فکرەکەم وتیان چەند ویژدانم مەزایای گێژە. کی هەس بۆ ملت تحت ستەم نازانم مەزایای وت فەوایدی وت حەزە کاک تا توانی چەند ئەکرێ زەحمەت دقیقە بکێشی کە بیدەیتە دواوە خێلی بیخە جار دواوە لەمەوە بەڵێ. قسمەتیە. ئیجازە بدەن یەک دقەیە ژێرم. ئێ چۆن تاریفیەکەن چۆن پێناسەیەکەن؟ سەڵا هەر خودی ناسیۆنالیزمی کورد و ئەوەی کە ئەسان چۆن ئەچێتە بەرەو خۆتان ناسیۆنالیزم بە چ پێناسە ئەکەن چ خاصیەتگەلێکی ئەتوانێت بێت بۆ نەتەوەیەکی تحتی ستەم و ئەوەی خاسیەت نازانم چۆن ویتامین چۆن سی تواشای هەس. ئەسان مەوزوعەکە پەنجەرەی تواشاکردنی تۆ چۆنە ئاوا باسی بکە. هەرموو من هەمیشە معذرەت لە ناو ژوورنایم یەنێ ئەونە هەن لە فازی مارکتینگا حەتا لە شێوەی پرزنتکردن مەسائلیشا دەقیقەن یەجی تەبلیغات بازرگانی خەریکی تماشا ئەکەی. ناسیۆنالیزم چ خاسیەتگەلێکی هەس بۆ مەردم؟ واقعا ڕاستێ ژاکو ڤیتامین سی هەس نازانم ئاو هەویجێ بۆ سوی چاو خاسە. سبحان الله. وەڵا جنابت دیارە کرێمی پوست زۆر تیزی دەکڕن. ئانا خانم ئەو ئەوەتە ئشارە کرد من ئەو دەفعە وەڵ ژنەفتم تەوەجۆم پێ نەکرد فرە جالب بوو ڕاستەکەی چه خاسیەتێکی هەس ئەمە بووە ئوقوتی ڕووتە وای وت من ترمەکەم نۆروێژیە ئوقوتی ڕووتە ناسیۆنالیزم چه خاسیەتگەلێکی هەس ئەو هەویجە بە لاوە مەجگە پرسیارەکەم سەنیە چون ڤیتامین دی تایە. لێیان گەرم بەهەرحاڵ. ناوەکە بە عەلامەت سەرسوڕمانێک و دانریا و علامەتی سەرسوڕمان مەزوری علامەت تعجبە. علامەتی سەرسوڕمانی تر برا بە حاڵ و نەمشنەفت و تایسە ئەوە یەکێ ئەوە لە کێ ئەلەمانهای ناسیۆنالیزمی کوردیە دەرەجە لە جیاتی ئەوەی بێژی عەلامەتی تەعەجوب بێژی بەد عەلامەتەکەی هەر عەلامەتە ها عەرەبیەکەس ئەوە تەغییر ناکا فەقەت تەعەجوبەکەیەکی بێتە سەرسوورمان سەرسوورمان. ئەوە کێڵ شاخ نەمانە عجیب نا خۆشە دامای بە کاک تا مدەتێک بوو نەکەنی بوو چکە ئەدرناڵین تەولید کا بە دەرمان. چون نازانی لە کوێوە دەست پێ بکەی ماڵ ساعتێکە دەڵێم بڕۆ سەر ئەسلی مەتڵەب. بۆ هەموو بیرواڵەکان لێش کرد جا. پرسیارەکە ئەوەیە ئایا ئەسڵەن قەرار ئەمە نازانم بۆیە ئەمە پرسیارە ئەمە تەوسە ئەمە باوەڕە وەلێ بە هەر حاڵ من باش بەس قسەی جەنابتان نەکەم من وازانم ناسیۆنالیسمی کوردی لە یەک حاڵەتا ئەتوانێ مەعنی بێ بۆ من کە بزووتنەوەیەکی ڕزگاری خواز و یەکسانی خواز بێ جیا لەوەی هیچ فەرقێکی ناتوانێ بێ لەگەڵ ئەو ناسیۆنالیستا کە بکوژە کە داگیرکەرە کە کۆلۆنیالیستە کە فڵانە. من مەعزەرەت مەس ئاقای تاها. یەنێ مەسەڵەن ناسیونالیسمێ ک بەرابەری خواز بێ ئەشێ هەر ئەو ئەندازە ک ناسیونالیزمی ئێرانیە ناسیونالیزمی کورد و ناسیونالیزمی عەرەبیش بێت کە بەرابەری تەمام ئەمانە لە خۆیا بگرێ. کابرا خۆی خەریکە و خۆی ژێ ناسیونالیزم وابەستە ئەوەسە ک nation ی خۆی خەریکە ئەو شتە تاریفە کاتەوە بە چۆن لە بەرابەری خوازی ئەشێ خۆی ببینێتەوە. وەڵا جالبە. شاید مەبەستە عەداڵەت بوو ئەمانە چون نایان هەوێ خۆ لە ئەو لەو مەفاهیمانە بدەن بە زۆر دایان هەوێ. ئەسەن هەر بێری و ناوی خۆی ئەسەن لە چوارچێوەی مەرزەکانیش مەچۆ دەرۆ هەر لە ناوی چوارچێوەی جوغرافیایەوە خەریکە تاریفێکا خەریکە ناسیۆنالیزمی بۆ دائەنێ وەختێک کە تۆ تەک ڕەوایەت تێری سیستمت تەک زوانی تێری ئەو وەختە چۆن یەکسانی لە بینی تەواوی ئەمانە توانی ڕایەت بکەی؟ چە معنی؟ مثلا واسه اشتی بێژی آتشی خوب است که سوزاننده نباشد. یعنی مثلا نازانم آبی که آتشی خوب شعله است که ور داغ باشد. نباشد. چی؟ آتشی خوب است که شعله نداشته باشد. ناسیۆنال کە بکوژە کە داگیرکەرە کە کۆلۆنیالیستە کە فڵانە. من تەک فارس و یا لەسەر جامعەی فارس و ئەو وڵاتانە تر قسە ئەکەم بێژم ناسیۆنالیستی ئەوان ناسیۆنالێکی یعنی سەراسەر توندوتیژییە لە توندوتیژی مەعرفەتی و دەست پێ ئەکا کە ئێمەی کورد مەسەن لە ژێریان تا توندوتیژی زانستی توندوتیژی زمانی ئێمەی کورد لە ژێریان؟ تا توندوتیژی بەڵێ لە ژێر توندوتیژی مەعریفی قەراری گرتووە. ئاوم زانین لە ژێر خۆیان حەزرەت مەس نا، وتی ئێمەی کورد لە ژێریان. نا، مەعرفەتی ئەم چۆتە ژێر مەعرفەتی ئێرانیەوە. کەسی کاک ئەو تا تخوا چەند سانیە ناسیۆن 20 سانیە گەڕی تۆ دواوە کاک تا شەرمەندە خەجاڵەتم 30 بەڵێ سانیە بەسەر چاو، بیگەڕ دواوە. بەسەر چاو. ئەلبەتە ناژڵێ ئێرانی ئەمانە زیاتر دایانەوێ بیخەنە فارس و قالبی زمانی فارسی نا لەگەڵ ئێرانیەت زۆر لە تەزاددا نین. کاک تا کلەن بیخە ابتدای قسەکانی ئەم ئاغا و قسەکانی فرە ئەسڵ بەچاو. ژێرخاکییە. خواز و یەکسانی ئەو ژوور نایم بە لاوە پرسیارەکەم چون ناوەکە بە عەلامەت سەرسوڕمانێک و دانریا و بۆ هەموو بێواڵەکان لێش کرد. ئەلبەتە یاران ئەمە جەدیدەن خەریکن وەکو نابغەیەک پێمان دەفرۆشنەوە ها، بۆیە قسەکانیم پێ گرنگە. ئەم ئاغای شێخیە ویستم دەنگەکەتان بۆ لێ بدەم تاکو تۆزێک ئاستی ئاقای کێ؟ شەهاب شێخی. ئاها شێخی. بەڵێ جامە ژێستێکی بزانم مفەکرانەشی گرتووە لە عەکسەکەیە و عینەکێکی ئەستوورۆ بەوەی کە زۆر کتێبی خوێندبێتەوە و زۆر قووڵ بووبێتەوە. کەسی نییە وە دەستی عینەکەکەیەوە؟ نا کڵاوێکی لەبەداری لەسەردا لەگەڵ جووتە عینەکی بنەیسکانی. لەو شیشە گردەکانە؟ بەڵێ. ئاخر لە دۆز مەعرفەکەیانە تەئسیر دانێ شیشە گرد خەیلی هینترە ئیتر. فرە ئەکادمیکیە. پرسیارەکە ئەوەیە ئایا ئەسڵەن قەرار ئەمە نازانم بۆیە ئەمە پرسیارە ئەمە تەوسە ئەمە باوەڕە وەلێ بە هەر حاڵ من باش بەس قسەی جەنابتان نەکەم من وازانم ناسیۆنالیسمی کوردی لە یەک حاڵەتا ئەتوانێ مەعنی بێ بۆ من کە بزووتنەوەیەکی ڕزگاری خواز و یەکسانی خواز بێ جیا لەوەی هیچ فەرقێکی ناتوانێ بێ لەگەڵ ئەو ناسیۆنالیستا کە بکوژە کە داگیرکەرە کە کۆلۆنیالیستە کە فڵانە. من تەک کاک تا فارس یا لەسەر جامعەی کاک تا تخوا بیگرە کاک تا. کاک تا تخوا بیگرە ئەوەڵەن جنبش ڕزگاری خواز یا ڕەهایی بەش حیچ ڕەبتێکی ڕەهایی بەخش بەخشن حیچ ڕەبتێکی بە ناسیۆنالی ناسیۆنالیزمەوە نییە وەختێک تۆ ڕەها ئەبیت ئوسولەن هەر تبق ئەم دەوڵەت ملەتانە گەرەکتە بە دەوڵەتی بە دەوڵەت ملەت بگەیت و ببیتە دەوڵەت و ملەت تەعریف کەیتۆ ئەو وەختە بیتە ناسیۆنالیست یانی مەرحەلەیە دوای ڕەهاییە. نازانم ناسیۆنالیزم چۆن ئەبێتە جونبشێکی ڕەهایی بەخش و بەرابەری خواز؟ نازانم واقعەن. کاکە تۆ جونبش ڕەهایی بەخشت هەس بەعد از ئەوە ئەگەی بە بە ناسیۆنالیزمی تر. خۆ تۆ لە ئەساسەوە ناسیۆنالیزمت نییە تا تا بچی ڕزگار ببیت. تۆ ڕزگار ئەبیت بعد ئەبیتە ناسیۆناڵ ئەبیتە ناسیۆنالیست و ناسیۆنالیزم تاریفەکەی تۆ ئەبیتە ملەت ئەبیتە nation وەختی بوویتە nation ئەبیتە ناسیۆنالیست. فەرموو کاک تەها. بەڵێ خۆ شاید ئەوەندە ئەم علمی مهندسی معکوس خەریکم سرا دەکەن. فارس و ئەو وڵاتانی تر قسە ئەکەم ئێژم ناسیۆنالیستی ئەوان ناسیۆنالیکی یەنی سەراسەر توندوتیژییە لە توندوتیژی مەعرفەتیەوە دەست پێ ئەکا کە ئێمەی کورد مەسەلەن لە ژێریان تا توندوتیژی زانستی، توندوتیژی زمانی، توندوتیژی کەلتوری تا توندوتیژی تاکەکەسی. ئەو ناسیۆنالیسمەی کە لە بەرامبەر ئێمانانە هەیە نەوعێکە لە حەزف، یانی لە گوتاری حەزف، لە گوتاری سڕینەوە دەست پێ ئەکا. ئەو وەختە خولاسە گەرەکمە وەش نەکەوانە باسمە کرد ئەمە زانی چۆنە ئێوە تەنانەت وەختێ تاریخی سیاسی ئێرانەکەتان ئەنووسن بە قەولی خۆتان زۆر جالبە لەم تاریخە سیاسیە اتفاق یانی ڕووداوەکانی سیاسی ناوچەی کوردستان نانووسن ئەسڵەن کولەن حەزفی ئەکەن. اصلا زۆر جالبە تۆ باش بەلاخرە خۆت ئیدعاکەی ئامە جاوەتە باوترین باشترین نمونە هاوردنەوە مثلا کە بەسەکرەوە بەسم باسی بەلوچ ئێران ئەم خەڵکە ئەگرێ خاکەکەیان نەگرێ خەڵکەکەیش ئەگرێ بەکرێ لەسەر نازانم نانیشیان پێ نا ئاویشیان نییە نازانم زۆر شتیشیان نییە وەکو کۆڵبەریش ئەوان کوپەرەکانیان ئەکوژێ. هاتگە لەسەر ناسیونالیزم کوردی قسە ئەکا بەعد گلەیی ئەکا کە لە متون ئێرانیە تاریخ سیاسی کوردی نانووسن. لەسەر ناسیونالیزم کوردیش قسە ئەکات بیرو باو ڕێگەی لە هەرچێ چە بیرو باوەڕە تەنگ کردگە. بەڵێ. کاک تەها بۆخشە یەک لەحزە گەر بیگری شەرمەندە. ئەوەڵەن تەبیعەتە ناسیۆنالیست ناسیۆنالیزمە مەسە کە فاشیست بێت کە توندوتیژ بێت تەبیعەتە ناسیۆنالیزمە مەسە مەسەڵەن ناسیۆنالیزمە ئێرانی هیچ وەختێک ناسیۆنالیزمێکی تر لە بەرامبەر خۆیان قبوڵ ناکات بۆیە ئەدا لە کوردە قەومی ئتنیکی ئەدا لە بەلوچە ئتنیکی ئەدا لە فڵان و ئێژێت ئێمە یەک ئەقەلیەتمان هەیە ئەویش ئێرانە یەک ئەقەلیەتمان هەیە ئەویش ئێرانە لەزا هەر کەسێک لە بەرابەرە ئەم ئەقەلیەتە بێسێ لێی ئەدات ئەمە تەبیعەتە ناسیۆنالیزمە. و تۆ چۆن ناسیۆنالیزمیک تاریف ئەکەیتەوە خارج لە ئەمە بێت؟ تۆ بلەخەرە بەرەو یەکدەستسازی ئەچی دیتر مللەتیکی واحد دروست ئەکەی یەک مللەت. دەی چۆن لە ناو لە سەرزەمینێکی فرە ئەتنیکیە کە پڕێتی لە قەومیەتهای مختلف هەر بە حسابە خۆتان کوردستان زازای واتیا کرمانجی واتیا بادینی واتیا سۆرانی واتیا موکریانی واتیا کەڵهوڕی واتیا لەکی واتیا هەورامی واتیا تۆ چۆن ناسیۆنالیزمێک تاریفەکەی تۆ دێ وەختی تر تۆ ناسیۆنالیزم بە دەردە تۆ ناخوات ئەگەر بەرەو بەرەو یەک واحدە یەک دەست نەچیت ئەخر کاکە وەختی قسەکەن ئینسان حاڵی بەهەم ئەخوات نازانێ پێ بکەنێ یا بگریێ نازانێ واقعا بەحسە ناسیۆنالیزم ئەکات بەحسە بەحسە توندوتیژیش ناکات یعنی ئێژێ هی ئەوان توندوتیژە خشونەتی هەس. نا بێسە کاکە با ئەیکا ئەگەر ئجازە بدەی لە بەرنامەی بەرنامە ئەیوت ئەوە گەرەکێسی ڕاضە بە ئەقڵە بکە کاورا ئەیوت ئەرێ چۆن ڕاضە بە ئەقڵە کرێ ئەوت قاتێ تەراکسو دەکەی بەسەر تا 17 جار بەم لا و 17 جار بەو لا ئەمە ئەوێ تۆ ڕاضە بە ئەقڵ. ئەم قسەیە ماغایی کە فقط لە حەپۆ داکەفێ کە تێت خەڵکهای دموکراتیک دروست ئەکات کە ئەساس چەسپ ئەم خەڵکای دموکراتیکە ساختار دەوڵەت ملت ئیمپراتوریاییە حوزەی تەمەدنی ئێرانیە. بەڵێ کاک سلێمان بژی. دەقیقەن ئەمە مەدەنی بازی نێو دەستگاه مەدەنیەتی دەوڵەتی ئێرانی بوو، ڕۆژنامەگەری. وەتامان ناسیۆنالیزمێکیان گەرەکە فەوایدی بێ، خاسیەتی بێ، توندوتیژیان نەگەرەکە. بزان ئاغا گیان، ئاخە من وەختێ پێتم وت تۆ ئیشی argument ەکانە پێشووتر بناسیت تا بزانی کە وەختێ کابرا ئدعاکە من لیبرالیزمم هاورگە و لیبرالیزم حل کنندەیە موانع پێشووترە، وەختە critique لیبرالیزم تێت چۆن دەری ئەخا کە لیبرالیزم درۆ ئەکا؟ خب ئێستا بۆ خاطر ئەوەی سابتی بکەین کە لیبرالیزم درۆ ئەکا، لیبرالیزم ئەحیانەن پاسخ ئەدا بە تەزادگەل و جەنگەل سیاسیە گروپگەل مختلف سیاسی و ئیدعا ئەکا فەزایەکی plural دروست ئەکا کە ئەمانە ئەتوانن acte سیاسی بکەن، یەکتری تەحەمول کەن بێ ئەوەی بە جەنگ بگەن. okay، تاریخ عصر معاصر، تاریخ دەوران مۆدێرنیتە و سیستەمە لیبرالی سابتی ئەکات کە ئوسولا لە هەر کوێیەکا تەزادێکی جدی و ئەمرێکی سیاسی جدی سوورەتی گرکە ختمە بە جەنگ، نزاع و دەرگیری بووگە لە سیستەمە لیبرالیە و درۆکە. لەزا ئەنچێ کە ئەو تەعریفی ئەکات و تەحتە ناوە ئەوەی کە ئێمە یەکتری تەحەمولەکەین سوورەتێکی نەمایشی لە سیاسەت نەکردنە نەک سیاسەت کردن. کابرای ئیدعا ئەکات کە ئەندێشەی سیاسی من ئەوەسە وەکو دانەیەک ئێرانیە بۆگەن کە من سوارە ملە تۆ ئەوەم و تۆ وڵ ناکەم، تۆ لەگرا ڕێگەیەکە بۆ نامێنێت تۆ ئیلاوەی کە کابرا بگری چوار شەقی تێ هەڵدەی بیخەیتە ناو زیندان، تۆ ئیتر debate ە سیاسیت نییە تەکە ئەمە نیست. متوجه بووی؟ لذا ئەوەی کە کارل شمیت دەستی پێوەنێنەوە هەلێ وەڵایژی ئەمە کە یەک تەوەهمە درۆزنانەی لیبرالیە. لیبرالیزم بۆ خاتری ئەوەی کە ئەم نەتیجەی خۆیە بە عەمەڵ بڕەسێنێ ئوسولەن مەردمێکی نەمایشی قەیرە سیاسی تەولید دەکا. بۆیە هەر ئەمە جەهانی لیبرالیزمە کە بۆ تۆ homosexuality تەبدیل ئەکا بە پەدیدەی ئاوانگارد مبارزەکردن لەسەر، تا تۆ ئەسڵەن دارای سەلیقەی سیاسی نەویت تا تەزادە سیاسیەکانتان با لە یەکتری و متوجه بووی کاک گیان؟ کاورا دڵی وا پێوە توندوتیژی نەوێ، ئەوەڵەن ئینسانە نەفەهم خود پرسیار توندوتیژیە، خود تەفەکر ڕادیکالیزم عەقڵیە. وەختێ تۆ پرسیار ئەکەی یەعنێ تا ئێستەییەکی قابلە باوەڕ بە پرسیار ئەشکێنیت، ئەمە توندوتیژیە. بەڵێ مەمنون کاک. وەلی شناسنامەیشیان پێ نا. ئێران ئەم خەڵکە ئەگرێ، خاکەکەیان ئەگرێ، خەڵکەکەیش ئەگرێ بە کرێ، لەسەر نازانم نانیشیان پێ نا، ئاویشیان نییە، نازانم زۆر شتیشیان نییە، وەکو کۆڵبەریش ئەوان سوختبەرەکانیان ئەکوژێ، وەلی شناسنامەیشیان پێ نا. تا ئەگەر بینەوە سەرەوە چینە سەر شناسنامەیشە قساکەین، وەلی خودی ئەوەیە تۆ ئێرانی، وەلی شناسنامەی ئێرانی بوونی پێ نا. خولاسە باسی ئەوەمان کرد لە ئەو هینا پێکەوانە قسەمە کەوتم تۆ تمیشاکەن من نازانم ئەو کارەی کە قازی محەممەد کردیەتی فعلا لە ڕووی شێخ و زەواهرەوە شتێکە وەکو میرزا کوچەخان کردی، شتێک ستارخان کردی، شتێکی و باقرخان کردی و اتفاقا ئەوانە خۆی نیشانی، وەلی ستارخان و باقرخان و میرزا کوچەخان و شتە فەرقەکەیان ئەوان بوو. ستارخان لە تەورێز و ماڵی هەتا تاران هات، میرزا کوچەخان لە سینۆ تا نزیکەی قەزوێن هات. وەلێ ئێمەی کورد 3000 ساڵە نە بەسەر خۆمانە نە بەسەر هیچ کەسێکا حکوومەت ناکەین. شەڵا ئێمە شایەتین چواردان لە پارێزگامان پێوە گرتایە، با بزانین ئێمە تەنیا کێشەمان وێ داگیر کردی. بە هەر حاڵ لەوەش دەست پێ کرد، وتم بۆ من قازی حەمە قوچان دێ دەرچوو. ئەم قسەیە زۆر گرنگە ها. ئەمە من کەفتمە بیری ئەم بایۆانەی لە پەیجی ئینستاگرام و شتای نووسن یا نای هینی واتساپ و شتا. مشکلم اینه که زیادی مهربونم. یا مثلا وێڵیان کرده چووە یا یەکێ تر چووە تێکی یەکێکی ترا وازی لەم هاورده. معمولا لەم جملەی تەڵایی استفاده دەکەن کە تۆ لیاقەتی منە نەبوو، من چون فرە مهرەبانومم بەڵا نەهاتە سەرما. نە خۆیان ئەونە خەجاڵەتی ئەکێشن لەوەی کە بەحسی قازی حەمە ئەکا، ئەونە شەرماوەرێژێ. فەرقیان ئەمە بوو ستارخان لە کوێ تا کوێ ماڵی باقرخان و نام سەردارە جەنگەڵ لە کوێ تا کوێ ماڵی، وەلێ ئەگەیتە قازی حەمەژێ وەلێ ئێمەی کورد ناژێ قازی حەمە قوچاندی و دەرچوو، ئێژێ وەلێ ئێمەی کورد. فەرموو کاک تا. بەڵێ ئەوە بەڵام ئەو ئەحمەقە نازانێت کە ستارخان و باوکەکان باوکی ئێرانیەتی مۆدێرنن. قازی محەممەد دانەی تەجزیە تەلەب بوو، چ ڕەبتێکیان بە یەکەوە؟ یعنی ئەمە نە تاریفە ئەوە نییە. مثلا دوێکێش لێرە بەحسێ بوو، ئەوە خۆ ئێمە منەوە باوەڕم هەیە کە گوتارێکی یەکسانی خوازە و ئازا ڕزگاری خواز، یعنی ڕزگاری کردنە زۆرتر بە نظری من تا حتا بەحسی بازی ئازادیەکەکەین، چونکە ئەونەی هەر کە لە شوێنی خۆیەوە تێبگەیە، هەر شوێن لە شوێنی فکری خۆیەوە تێبگەیە، ئەو نە تێگەیە کە سڕینەوەی ئەوی تر ڕەنگە بە مانای سڕینەوەی منیش بێت. دەرنەتیجە و هویەتێکی هەیە بۆ شەڕێکی کە بە هەرحاڵ کوردستانیە، یعنی ناوچەیشە، خاکێکە، چون لەسەر ئەوەی لێوە دەست پێکا کە کەسێک تێت داگیرتەکە، کە داگیری کرد بەلاوە چێکە خاکەکە داگیرەکە. ئەو بەنی سەرەکەی ئەمانی هین ئەیوە. بەڵێ کاک پەیمان. ئەوسا قەیمی ئەیانوت بیستگیە و نایزانیت بیستگیە. خوا ماڵی ئەوە کاول کا فێری دیگەریتانی کرد کە خۆمون. ئەخ ڕۆڵە گیان تۆ ئەوەندە حەت پێناسەی لە دیگەری بکە، بعد تۆ چۆن ئیدعا ئەکەی کە گەرەکمە دیکەری بسڕمۆ؟ تۆ چۆن تەوانت هەس کە دیگەری بسڕیتۆ؟ و ئایا بێجگە لە سڕینەوە دیگەری مەعنا پەیا ئەکا؟ دیگەری ئەوەسە وا لە کەمینە تۆ کە جەهانە تۆ نابود کا و تۆ نابود کا. دیگەری ئەوەسە. بعد تۆ چۆن بدونە دیگەری ئەتوانی خۆتویت؟ تو چۆن تەکە دیگەریا ئەتوانی دەستخەیتە ملی یەکتری؟ تو چۆن دیگەریە کاورا؟ کورە ماڵە ئەوە کاول بێ موبایل نیاگەسە بەردەسە ئێوە مشت شوانە موبایل وەدەس حەپەتان تێ، خوا هەڵی ناگرێ، بەس نییە وەم زوانە قسە ئەکەن، خۆ وە هەر زوانێکی تر قسە بکەن تڕۆ ئەون. یعنی چی دیگەری ئەسڕێتەوە و ناسڕێتەوە؟ ئەتخوا بێ زەحمەت یەکێکیان پێی بێژی ئا بەحسە دیگەری بکە کاکە ئادەمنەس بەحس کە ماڵتان کاول و ئێوە لەم قسانتانە ئەزانی بابا ئێوە نەهایەتی دۆوە کەشک و کلانەی پیچک و قالە مڕە و شمشاڵ و قازی حەمە و هەڵی خەین و دای خەین و جامانەی بوگەنتان خستە دەورە ملتان. لەوە زیاتر ون دابێژن، لەوە زیاتر ون ماڵە ئەوە بڕمێ ئێوەی پێ لەم قسانە کرد. دولە تۆ کاک پەیمان ئەڵبەت کۆماری پەت و سێدارەیشیان نزانی، گەلێ کوردیشیان نزانی. کڵاش و پوزەوانەیشیان ئەزانی. پارادۆکسێک بە ناو کڵاش و پوزەوانە. ئەم ئینسانە فرە ئەحمەقە من واقعا موتمەئنم کە عامدانە ئەو قسانە ناکات. وەلێ خۆ خەریکە قسەکانی بەرەو جێگەیەک ئەچێت کە ئوسولەن لە بەحسە ناسیۆنالیزم ئەکات و خەریکە تەزادیش لە بەینە بات. دەی خودە ناسیۆنالیزم یانی تەزاد. تۆ ناسیۆنالیزمە کوردیت بۆ چییە؟ ئیلا لە بەرامبەرە ناسیۆنالیزمێکی مەسەڵەن وەکو ئێرانیە، وەکو تورکیە. دەی ئەمە یانی تەزادی تر. تۆ خەریکی لە تەزادە ئەو هۆڤیەتێک بۆ خۆت دروست ئەکەیت بە عنوانە ناسیۆنالیزم، بە عنوانە مللەت. دە تۆ خۆت خەریکی لە مەوزع ناسیۆنالیزم و قسە ئەکەیت و ئەم تەزادیشە لە بەینە بەیت، ئێمە چۆنە بێت؟ جا ئێژێ بەردێ نەزان بیخاتە گۆم بە سەد زانا دەرنایەت. یعنی واقعا خۆیشیان عاجزن لە تەوزیح ئەم قسانە کە ئیکەن. ئایسە بڕۆ لێیان پرسە بێژە لەو ڕوومە چەند یەک سەعات پێش چیتان و تۆ نازانن، عەقڵیان پێی ناشکێت. بەڵێ خۆ ئەوەیە، ئەمە لێرەدا دەگەیە جوابی ئەوەی کە بۆ 4 دەقیقە تەحەمولی ئێمە ناکەن. مەسەلەکە ئەوە بوو ئەمانە لانیکەم دوای 4 دەقیقە توان بە شەڵوارەوە ڕابکەن. خۆ گە 20 دەقیقە لەوێ دانیشتبایان بە دیار قسەکانی منەوە، دەبوو بەبێ شەڵوار ڕاکەن دەرەوە لە room ەکە. وت کوردستان خاکشو میخواهیم، ئادەماش بە دەرەک، و ئەوە نیشانەی ناسیۆنالیستی داگیرکەر و بکوژەکەی ئێمەیە. در نەتیجە ئیسە من زۆر کەسانی زۆر شارەزاتر لە منیش، خۆم زۆرتر چەندانی نووسیە کە چەشنەکانی ناسیۆنالیسم یەکێ لەو، وەلی ئەغڵەبی ڕێکاری ناسیۆنالیسمی کوردی ناسیۆنالیسمێکی پەچەکەدار بووە، ناسیۆنالیکی ڕاکسیۆنی بووە، ناسیۆنالیسمێکی تەدافعی بووە. و لەو ناسیۆنالیستە تەدافعیە ئێمە هەوڵماندا کە هەمان شت بە پارامەترهای ناسیۆنالیسمی خۆمان وەڵا درۆ بزانین کە ئەکەی وەڵا داگیرکەرەکان. وەکو سەگ درۆ ئەکەی ئەی ڕەقی فەرماوە قەومی کورد زمان، ئێمە ڕۆڵەی کاوە و کەیخوسرەوین، دینمان ئائینمانان نیشتمان، ئێمە ڕۆڵەی میدیا و کەیخوسرەوین، سەیری کە خوێناوی ڕابردومان. وەڵا درۆ ئەکەی، وەڵا دیگەریە تۆ عەرەبە، وەڵا تۆ حەملە و عەرەب ئەکەی، وەڵا تۆ کوڕە کەیخەسرەوی، تۆ نەوەی میدیای ئاریاییە دەمە قۆپان لە پێی بۆگەنە نەوەی ڕۆسەمی. تۆ درۆ ئەکەی، تۆ لە هیچ کوێ تەدافعی نەوگی، تۆ عامل قووەت ناسیۆنالیزم ئێرانی بووگی، شەڕ عروبەت بۆی کردگە. درۆ ئەکەی خوێڕی، درۆ ئەکەی. تۆ مەلا مچەت لە شەڕ عروبە دەسی پێکرد. مانێژم من ئێستا بەسەر دۆستانیش تووڕە نەوە با حاڵ بە کاک کاڤرەوە قسەکان تا پرسیارێک بۆ من مەترح بوو. یعنی تۆ یەژی لە جامعەی کە استبدادیە، وەختی سیستمی حاکمەتی لە ئەدەبیات استفاده کە بە نەفعی هویەتی خۆی و مەنافعی خۆی خەریکە و ئەدەبیاتە بەکارەوە لە ناسیۆنالیزمە، یعنی ئەتوانێت بێت ڕێک هەمان باستاوی بێ لە وتوێژەکەی تووە، یعنی تویش هەر لە هەمان discourse استفاده منتهاتی مثلا کوردیەکەی تۆ وانە منظور تەوەسە؟ من دەنگی قەتع بوو، جملەی ئاخرەکە حوان نەبوو، تەنیا ئەوە کە فەرمووت لە سیستمێکی ئیستادی لە زوانێک ئیستفادە ئەکاوە کات، دوای ئەوە قەتع بوو، یعنی بۆ من یعنی بە پترۆش. ئەوە بوو منظورتان ئەوە بوو کە مەسەڵەن کورد ئیسە بە گشتی و تایبەتی ڕۆژهەڵات لە کۆمەڵگایەکی استبدادیە گەورە بوو کە باشە و ئەدەبیاتی حاکمە ئەدەبیاتێکی استبدادی بووگە، بە نەفعی خۆی مسادرە بە مەطلوبی کردگە و لە دیدگای خۆی هاتکە سریک مەسەڵەن وشە یا سریک تەفەکر و ئیدە و ئەمانە هاتکە بە خەلاقیەتێکی تواوە شروعی کردگە بە کارکردن بە خاتر سڕینەوەی من پێم لە هەمان ئەدەبیات لە ناو ناسیۆنالیزمی خۆمان استفاده ئەکەم و ڕەنگدانەوەی هەز. ئەرێ منظورتان ئەوە بوو لە من یان؟ ئەلبەتە یەکێ لە مەنزورەکانم ئەیتوانی ئەوە بێ. لەو باسا بووم کە باسی ئەم نە باسی کە تەدافعی مەکرد، وتم خۆ لەم شتا بووە سەر داگیرکەرەکانی ئێمە دێ خاک تعریفەکە و سنوور و حدود تعریفەکە، ئێژێ لەوێەوە تا ئەوێ هی ئێرانە، ئێمەش تین ئێژین ئا لێرەوە تا ئێرەش هی کوردستانە. ئەو دێ ئێژێ یەک معذرەت ئاڵا آقای تاها. ئاڵا. یعنی سیستەمێ ئەگەر استبدادی نەوێ لە ئەدەبیاتی خۆیە خۆی مەزمەتی خۆی ئەکا. الان نقطەی تەفاوتی ئینەکان ئەمان چون استبدادین مصادرە بە مطلوب مەتاڵب ئەکەن و جۆرە استفاده ئەکەن کە بە نەفعی خۆیان وێ و ئەمە نشانەی مستبد بوونیانە. یعنی ئەشێ وەها نەتیجە بگرین کە ئەگەر مستبد نەوێت ئەشێ عەکس ئەمە ئەنجام با. گوێ نەداتە خۆی، بەرزەدە خۆی قسەکە ئەگەر استبدادی نەبێ. باشە من نازانم ئەمانە نازان قسە بکەن بۆچە فشار تێرن بۆ خۆیان، بۆ چه ئیسرارێکتان سەوە بێن ئاوا room لێدا بن لێ بن خۆتان بکەنە مەزحەکە. ئەوە مانگێ room ێ دابنن، بچن مانگێک قسە جەمەوە بکەن لەسەر مەفهومێ، لەسەر topic ێک بن، نیم سەعات منسەجم قسە بکەن، بە نەبنە پیتەخەنە و مەزحەکە. بۆ فشار تێرن بۆ خۆتان؟ باوەڕکە دانیکیان خۆیان نازان چێژن. بەڵێ، ئەڵبەتە لێرە ئەم خانمە بە دەیان هەر لەم ڕستەیەدا، من 15 20 سانیە بژێرمەوە. چاو لێ بکەن بە دەیان کاکە وشەی کاکە ماڵە ئەم سوسیال میدیا کاول وێت، ماڵە ئەم ماهوارە کاول وێت. ئێمە ئاشنایەکمان بوو کەنیشتەکەی چوو کتاوە ئاشپەزیە ڕۆزا موعتەزدی سەند و پیرەژنەکەی ماڵ ئەیوت لەو ڕۆژە ئەم کتێوە هاتکەسە ماڵەوەنەی تێری سکی خۆم نانم نەخوارد دەجمێنی بە ئەرز و ئاسمانەدا. کاورا ڕێوەڕوینە خۆیشی لەبیر چوو، ڕێوەڕوینە کەویش فێر نەبوو، چوار دانە چێشتە مەعمولی وا ئەیتوانی دروستی کا و پیرەژنە تێر بێ ئەوەی بەردا و ئەچوو بیف ئستراگانۆفی دروس ئەکرد و لازانیای دروس ئەکرد و stew ی دروس ئەکرد و ئەیچی پیرەژنە بەبەخ برسی داکەفتوو. ئاخە ماڵە ئەمانە کاول وێ وا مەغزە ئەمانیانە فاسد کردگە کەلەمات فاسد لقلقە ئەکەنە ناو دەمیان فڕێ دەنە خوارەوە حەکێکی نازانن مەسەلەکە ئەمەسە ئاغە گیان. بەڵێ بەڵێ. هەمان ئەدەبیات لە ناو ناسیۆنالیزمی خۆمان ئیستفادە ئەکەم و ڕەنگدانەوەی هەس. ئەرێ مەنزورتان ئەوە بوو لە من گیان؟ ئەڵبەتە یەکێ لە مەنزورەکانم ئەیتوانی ئەوە بێ لەو باسا بووم کە باسی ئەم نە باسی کە تەدافعی مەکرد وتم خۆ لەم شتا بووە سەر داگیرکەرەکانی ئێمە دێ خاک تەعریفەکە و سنوور و حدود تەعریفەکە ئێژێ لەوێەوە تا ئەوێ هی ئێرانە، ئێمەش تین ئێژین ئا لێرەوە تا ئێرەش هی کوردستانە، ئەو دێ کاکە ئێژێ یەک بیگرە ئاڵام هەیە ئێمەش ئێژین. کاکە بیگرە کاکە بیگرە ئەخ کاورای کاول ئەساس دەوڵەت ملت تەعریفی ئەمەسە مشەخەس کردن قەڵەمڕەو حاکمیەت سیاسی، هەڵگرتن ئامار تەوەلد و مەرگ بە دان شناسنامە، بەمە ئێژن حاکمیەت دەوڵەت ملتی. مەگەر ئەکرێ تۆ دەوڵەت ملتی و قەڵەمڕەوە سیاسی خۆت مشەخەس نەکەی؟ ئەکرێ؟ بۆ مەنتەرەی ئێژی. و ئەمما پەرچەمە خوێڕییەکەی قازی محەمەدیان دەقا و دەق پەرچەمە ئەرتش شاهنشاهیە ئێران لە دەورانە ڕزای پەهلەویا سێ پەرچەمی بووگن ئا ئەم پەرچەمەی قازی محەمەد گرتیەسیە دەس و پەرچەمە ئەرتش شاهنشاهی ئێرانە. ئێژن نە بڕۆن دەربارەی search کەن. بەڵێ دروستە جنابت کاک پەیمان 2019 debate ێکتان بوو هەر لە مورد پەرچەم و کامڵم دروستە جنابت بە کلی تەوزیحت دا. بعد ئەماغە ئیژی زەوی قەوارە بەنیەکە بۆ فرۆش زەوی شاریە خواوەکیە وەسێژی نا نا ئالێمە نوکتەێ تایەنەی. نوکتەێ موهمێ کە ئەمانە ئشارەێ پێ ناکەن ناێژن ئەم جەریاناتەی کە ئەمانە پێیان ئێژن بزووتنەوەێ کوردی لە دڵ کامە کشمەکش ئجتماعی لە جوابدانەوە بە کامە پرسیار عەزیەتکەرە ناو جامعە تێتە دەرەوە. قازی محەمەد چ ئتفاقێکی بۆ کەوێتە قازی محەمەد نسیان هیچ گزارشێکیان نیە. بعد ادعا ئەکات کە ئەحیانا لەم تاریخە کە تۆماری کردگە تاریخ ناسیۆنالیزم کوردیە. نە عەزیزم نە، ئەمە تاریخ بەرساختەی کوردی قەومی ساز شدە بە ئەحزاب منتەسەبێکە کە تەلاشێکی مەزبوحانەی دائیما شکست خواردوانە ئەکات بۆ بەدەست هاوردن سەهمێک لە کەیک سیاسی کە پێیشێ ناگات. قازی حەمە ئسفناجە خوا وەک مەلەوانی زبل یەهۆ ئەبێ بە قازی حەمە. فەرموو کاک تەها. بزانە من مثالێک بەمە ئاڵاکەی ئێمە ئاوە. خزمەتتان کاکە بیگرەوە. تۆ یە تەنزیماتێکت هەس لە ناوە عوسمانیە، دوای تەنزیمات عوسمانی کە هەمان حکوومەت قانون و دەستکاری کردن سیستەم ئدارەوێت کە ئێمە ئێژین ئاغاز تەوەلد عوسمانیە و عوسمانی ئەسڵەن مەوجود نەوگە 1834 لە ئمتداد ئەمە شاهد جەریانێکی بەناوە تورکەکان جوان، ئەنجومەن تورکەکان جوان بە تەقلید لە کوێ؟ بە تەقلید لە ئیتالیاییەکان. بە کامە خانش لە تورانیزم؟ بە خانش وامبری و ئەمسال وامبری مەجار یەهودی بۆ تورکەکان. عەزیز تۆ بێرە بەرە بە من بێژە ئەحیانەن تۆ لە کامە نەهلا لە کوێ هاتیتە دەرێ تام پێت بێژم تۆ کێی. چەند پیت بژم تورکی در بهترین حالت دوای لە یەکترازان ئیمپراتوریگەێ جەنگ جەهانی ئەوەڵ شروع ئەکرێت بە دەوڵەت مللەت سازی بۆ قەوم و قەبایل لەگرا وەعدەیە بە تۆ ئەدەن وەعدەکە لێ ئەسێننۆ ئەوان خۆیان کێچەکە ئەخەنە کڵاوت ئەنا خۆ تۆ ئەقڵت پێی ناگات ئەوان کێچەکە ئەخەنە کڵاوت. ئەڵێ کامڵەن دروستە کاک پەیمان. ئەوەی کە لە دڵە هیچ مشتومڕێکی کۆمەڵایەتی نەهاتوونەتە دەرەوە دەقیقەن یانی ئەمە یانی جامعەیەک لە ئیمتدادە زندگی ئیجتماعیە خۆیا وە لە ڕەوەندێکی تاریخیا کە هاتووە تووشە یەک سری موشکەڵات هاتووە ئیسە کەسانێک هاتوون ئەم زندگیە ئیجتماعیە بشێوێنن لێیان بسێنن چوزانم ئیعماڵە سوڵتە بکەن بەسەریانا ئیستسماری بکەن لذا ئەم خەڵکە کەوتوونەتە پرسیارکردن، بیرکردنەوە لە خۆیان و ئاشووبێکیان، شتێکیان، وەزعیەتێکیان بە عنوانە ئاشووب تەعریف کردۆتەوە و لە دڵە ئەمەوە بزووتنەوەیەک، جەریانێک هاتبێتە دەرەوە. ئەحیانەن حیچ حیزبێک لە سەرزەمینە ئێمە دەرئەنجامە حیچ مشتومڕێک یان کشمەکشێکی ئیجتماعی نەبووە. حیچ شتێک نەبووە. تۆ هێشتا موناسباتە سەرمایەداریت لە سەرزەمینە ئێمە نییە، کۆمەڵە بە عنوانە حزب چەپ دروست ئەبێت. تۆ وەختێک سەرزەمینێکت هەست. نا اشتباه مەڕۆ تۆ مناسبات سەرمایەداری 150 ساڵە هەسا مناسبات سەرمایەداری 150 ساڵە هەست متوجه بووی؟ کاک پەیمان چۆن هەست وەختێ ئێمە مەفهومێکمان بە عنوانە کارگر لەسەر زەمینە ئێمە تا 20 ساڵە پێش تا 30 ساڵە پێش نەبوو بەڵێ بێ هەمە کارخانە چیزە نەبوو. نا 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 بێ هەمە چیزە هیچ و پوچە بدون مصرف هەست یعنی تۆ شرایطێک بەرقەراریەکەی شرایط سەرمایەداریت هەست نە مناسبات معذرت نیست تۆ 150 ساڵە شرایط جامعەی سەرمایەداریت هەست و مناسباتیشی تیا بەرقەرار کردووە تۆ تەکایا خانەقایەکە دروست ئەکەی مەلاکینە تایتڵدارێکە دروستی ئەکەی هێزە ڕعیەت دڵە تەکایاکان کە دروستی ئەکەی شرایط مناسبات سەرمایەداریە بعد تغییر ئەکات هەر تغییر ئەکات ئاخرین مەرحەلەیە کە لێی دروست ئەکەی دائیمەن لە وەزعیەتە ئەم باشتە بە دویا گیری ئەدەی و بێ هەمە چیزە هیچ و پوچ ڕۆژ لە دوای ڕۆژ دروست ئەکەی. مەسئەلە سەری ئەمەسە کە تۆ تەبەقیە پرۆلتاریا لێ دروست ناوێت چون نە مانیفاکتۆر مەوجودە نە کارخانە مەوجودە لێ دروست ئەکسەریەتیش نییە ئەگەر بێ ئەقلیەتێکی بسیار کەمە کە وا لە ناوە بەشە کارگە لە کارگاگە لە بچووکە پیشەوەریە متوجه بووی؟ لەگران نەقش چەپ نەقش لە یەکترازاندنێ شێوەیە زندگی قەدیم و بێ هەمەچیز سازیە لەگەڵ سەرمایەداریە. بەڵام هەیە ئێمەش یەژین نا ئاڵاکەی ئێمە ئاوایە ئەو دەئێژێ یەک زمانم هەیە ئەوەی جا مەسەن ئا لێرەوە کەم کەم کێ مەسەن قسەکان جەنابت ئەو وەختە ئێمەش یەژین یەک زان هەیە ئێشمان کوردی ئەو ئێژێ یەک زمانی ڕەسمی ئێمەش یەژین نەشی یەک زمانی ڕەسمیمان بێ ئەو یعنی ئەو پارامترەکان دەقیقەن بەو پارامترانەوە دەست پێ کە بە ئیسلاح ناسیۆنالیسمە داگیرکەرەکە کردێتی ئەمە ئەسڵ ڕەخنە نییە ئێژێ ئەمە نەوعێکێتی وەلێ ئەو شتێک کە جەنابت ئیسە فەرمووت ئەوە وەکو ئەرە ڕوومی ئێژێ مەولانا جەلالەدین ئێژێ بنیام گەنمە چێڵێ بۆ کا نایچێڵێ وەلێ کایش بەدەست لێرە ئیسە بەمبارەکەش یا هەیە ئێمە بۆ یەکین باز وەختێکی لەو کانە ئەم عادەتە خراوانەی هەیە ئێمە لە زوان ناجایژە من بەر لەوە لەو شتۆ دەستم پێکردم بۆ باوەڕی خۆم ڕۆژنامە بۆ من ناسیۆنالیسمی کوردی ئەتوانێ ئەو بەشی ناسیۆنالیست بێ کە ڕزگاری خواز و یەکسانی خوازە و لەم بە ئیسلاحینا ئەنتی کۆلۆنیالیستە چونکە باوەڕت نەبێ ئەسا حتا لە باری تیۆری بۆ من ئەگەر کەسێک کوردی ئێمە باوەڕی بەوە نەبێ کە باوە ئێمە وەڵا کۆلۆنین و کۆلۆنیەکی نازانم کاکە کۆلۆنیە کوێین هەڵچنراو. کاکە بگرە کۆلۆنی کوێین ئەحمەق ئێمە ئەحیانەن کۆلۆنی کوێین. کورد کۆلۆنیە ئاخە ماڵە ئەدوارد سەعید بڕنێ ئێمە کۆلۆنی کوێین؟ بابە بێ مشەخەسی بکە کۆلۆنیالیزم چییە و ئێمە کۆلۆنیە کوێین؟ کۆلۆنیە قەومە موهومە فارسین؟ کۆلۆنیە کوێین؟ کاکە تۆ بە چی ئێژی توندوتیژی ئەحمەق تۆ ئەحیانەن ئیستە بێی حکومەتە دەمە قۆپان دروستکەی تەمامە زوانەکان تەدریس ئەکەی یا یەک دانە زوانە ڕەسمی دائەنێیت بوجەی بۆ ئیختساس ئەدەی ما بەقی هیچ بوجەیەکی پێ نادەی ئەمە توندوتیژی نییە ئەمە خولقاندنە شەرایط نابەرابەر نییە. متوجه بووی ئاغا گیان؟ یەکسانی ناسیۆنالیزم یەکسانی و بە نسبەت کێ یەکسانی و بەرابەرخوازی؟ بە نسبەت خود جامعە، بە نسبەت دیگەران، بە نسبەت جەهان، بە نسبەت کێ؟ ناسیۆنالیزم یەکسانی و بەرابەرخوازی چییە؟ ئەم جۆرە ناسیۆنالیزم یەکسانی و بەرابەرخوازی لە کوێ تئوریزە کریاگە؟ لە کوێ تئوریزە کریاگە؟ وەڵا من ناسیۆنالیزمێکم گەرەکە بەرابەری خواز بێ. لە کاورایان پرسی دیوارەکە چ ڕەنگیە؟ وتی سەوزە کەو، چون هەم حەزی ئەکرد وە سەوز هەم وە کەوە، سەوزە کەوی گەرەکو. ئەم جۆرە قسانە فەقەت لە قوتویە یە مشت فاسد بەرساختە تێتە دەرۆ ک کاریان عامدانە ئالوودە کردنە و زهنیەت شەلەختەێ فاسد خۆیان ئستفراق ئەکەنە ناو جامعە وە قەی مەردما. هەر ئەوەنە. کۆلۆنی هەڵچنراو خۆم بۆیە گەڕیان بێتە ئەم فارسی بسیم ئەم باشتر شدە ئەوێ بەچی ئەرێ کۆلۆنی ئەگەر باوەڕم بەوە نەبێ کە ئەو ئێمە کۆلۆنین و کۆلۆنیکی هەڵچنراو لە کۆلۆنی هەڵچنراوە هەمیشە بەسمەوەیە کە دوو حاڵەت یعنی دوو لە سەرەوە لەم سەرەوەی بۆ ئەو سەرەکەی سەرەکەی ئەوەیە کە ئەم وڵاتە بەسە ئەم نەتەوەی فارسە هاتە ئەم وڵاتانەی داگیر کردە و ئەو کۆلۆنیالیزمە ئەشێوێت دوای شەڕی یەکەمی دوو جەهانی دەستەکەن بە دەوڵەت نەتەوە دروستکردن لەو دەوڵەت کاکە نەتەوە کام نەتەوە کورە کام نەتەوەی فارس؟ کێ نوێنەرە نەتەوەی فارسە؟ نەتەوەی فارس ئەحیانەن بە سورەتە قەوم و عیل و عەشیرە وا لە کێا؟ کێ نەمایندەێ نەتەوەی فارسوگە؟ کێ؟ کێس ئەم نەتەوەی فارسە؟ ئاغا گیان تۆ لەم مەملەکەتە لە دایک بووگی شەهوەت داتی گرتگە متر بە متر ئەم مەملەکەتە گەڕیاگی بەرنامەی تەلویزیۆنی لە دەس نەداگە هەر لە فەساوە چووگی پێیا تا مەکران هەر لە مەکرانە چووگی پێیا تا بجنورد و توربەتە حەیدەریە نەتەوەی فارس کێس؟ و چۆن پێناسە ئەکریت؟ چۆن نەتەوەی فارس توانیگێسی قودرەت خوەی زاڵ کا بەسەر تەمام ئەم جامعە؟ چۆن؟ ئەگەر. دروستکردنانە مثلا ئێمە تەقسیمەکەن ئەوان خۆیان ئێمە دابەشەکەن یعنی ئەم ئەمە کە ئێمە ئۆکەی ئیستا پاشماوەی کاکە ئەوە بگرە کۆلۆنیالیستی کاکە ئەوە بگرە تۆ و ئەم زوانە کوردیە خەسیاگتە نە داستانت هەس نە قەهرەمانە فیلمت هەس نە ماجەرای عاشقانەت هەس تا ئەحیانەن کەنیشکەکان بە دیار سریاڵێک و ماجەرا عشقیەک و قەهرەمانە فیلمێک بە قەوڵە ئەحمەد شاملوو بووتەی سینەکانیان بتۆقێت. تۆ نە چارە ڕەوایەتە تورکی ئەکەی نە چارە گۆرانیەکانی ئەکەی. تۆ دەمە قۆپان لەپێ چۆن ئەڕۆیتە شەڕە ئەمانە؟ تۆ لا ئەکەیت و خوەیشکەکەت لە خولیای بەهرامە ڕادانە وەختە گیانی دەربێت. کابرای ئەحمەقە کۆڵبەرە دەمە قۆپان لەپێ. تۆ چۆن ئەڕۆیتە شەڕە ئەمە شەڕە قەومە موهەم تۆ لە حەلیمە کوردستانە خەڵکەکە نیوەی بوگەسۆ یوزارسیف و ئەو یارۆ کاورای کێ حشمەت حشمەتە عەلی فردەوس سادقی عەلی حشمەتە سادقی و حشمەتە فردەوس ئاغا ئەخە ماشاءاللە کاون. بزانە ئێوە ئەوەنە سەخیفن هەتا لە تەبدیل ئیماژێکا کە ئینسان حەزی پێ بکات ناتەوانن. ناتەوە تۆ هیچ جەزابیەتێکت نییە کە کەسێ خۆی بە تۆ مونتەسەب بکا نیست. یان نەتەوەی فارسین دوایی کۆلۆنیالیستی بگرە ئەوروپیش دێ کاکە ئێمە دابەشەکا تۆ لە و بهتەرین کۆلۆنیالیستی حاڵەتە ئەوروپی. هەنێ دوبەیتی هجاییت هەست ناوی ئەنێی شاهنامەی کوردی چ لە ئەڵماسخانە کەنووڵەیی و چ لە کەسانێکی ترۆ دەی کاورای کاول لەمە کامڵتری متکاملتری حەکیم ئەبولقاسم فردەوسی وتکێس. کورە کاکە گیان تو لە بهتەرین حاڵەتا خانای قوبادی چووگە خسرەو شیرین نزامی گەنجەیی کردگەس و هەورامی. ئاغا تۆ لە هەرچی زاویەکە دەسی بۆ ئەوەی داتەپیاگێکی داڕمیاگی نالیت تەمامە دیوانەکەی ناوێت و بەیتێکی خاقانی تەواوە دیوانەکەی تەواوە دیوانەکەی نالیت ناوێت و غەزەڵێکی حافز. واقعا نابێت. کوردێ خو کاکە ئەدەبیات عرفانیە عرفانی ئەمانە گشتی مەزامین عرفانیان گرتگە بدونە مەزامین عرفانیە پێشووتر ئەمانە قسەیەکیان بۆ شعراندن نییە خۆ بیکەن. ئاغای هەژارم و کیانی چیە کیژی لادێ کیژی جوان تۆ ئاڕایش ناکەی. ئەوان بە دەوڵەت نەتەوە ئەزانێ، ئێمە بە دەوڵەت نەتەوە نازانێ، ئێمە بە یاخی ئەزانێ، ئێمە بە فڵان ئەزانێ، ئێمە بە کەسان ئەزانێ لە هەر کاتێکا گەرەکی بێ ئەم وڵاتانەی تر ئەزیەت کا پشتمان نەگرێ، گەر پێ خۆش بێ عێراق ئەزیەت کا پشتی پارتی، گەر پێ خۆش بێ فڵان ئەزیەت کا پشتی وا کا، دوای لەو سانۆی نەکا. لەم لایشەوە وەڵا کولۆنیالیستی وەڵا ئەم باشترە شدە یا وەڵا ئەگەر هەڵچنراوە بۆ من. وەڵا ئەگەر دەوڵەت ئێرانی لە عومریا لەناو خەویشا بێ ئەوە فکری کردوە ئێوەی بە یاخی زانیوێ ئەخر ئێوە لە کوێ یاخین کاکە مەفاهیمیش فاسد دەکەن ئەیکێشن بە لەجەنە ئێوە یاخین ئێوە کوێنەتان لە یاخیە چی حەددان چەس یاخی بن بە یاخیمان نەزانی کۆرە نەوەڵا ئەونە نەرمونیان و گۆرە ئێوە پەپولەن ئێوە جوجەڵەن یاخی ها لە کوێ بە یاخیمان نەزانێ. ئەوەیە کە من لە ناوخوا زۆر مثال کاک ئاکۆ استفادە یاخی کردن لە لەو چی؟ ئێوە لە چی یاخی بوون؟ لە چی یاخی بوون ئەمانە؟ لە چی یاخی بوون؟ بۆ خۆیان تاریف ناکەنەوە. وەحشینی تر ئەمانە؟ ئەمانە هەر لە کوردن ئینس یاخین لە یانی بەشەر وەحشین. و لە جامعە و لە بەشەر یاخی بوون ئەخ کاکە لە یاخی دەوڵەت بوون خۆ یاخی نەبوون. تاریفی هەس. تۆ بلەخەرە لە یەک کۆرە شت یاخی کۆرە ئەبی لە شعر یەک 50 ساختارە دانە 50 دانە شعر فلوکلور کوردی ئەخوێنێتە باڵای کاورا لە دەوڵەت یاخی کابرا هەز من هەز بلام و شعر فلوکلور ئەخوێنێتە باڵایە ئەسان جزء ئەرزشە لە ئەدەبیاتە ئێمە یاخی بوو کاورای خوێڕیە. خودی یاخی بوون تاریفی هەس کاک ئاکۆ تۆ ئەگەر تاریفی نەکەیت و دیاری نەکەیت بە نسبەتە چی یاخیت ئەو وەختە. کاکە پێسەند کاک ژیوار بە ئیحترامەوە مادام تۆ بە ئەتیکت قسە ئەکەی و ئێمە ئیحتیاجمان بە ڕەوان دەرمانی هەس تەشریف بێرە سەرەوە ئێمە مشەعشەع کە لە گفتوگۆیەکی ئەقلی ئیستدلالیا قسە بکە وەلێ ئەگەر من سابتم کرد تۆ متەوەهمی و دارای دەستگاهێکی منسجم عەقڵی نییە و ئیستدلالە نییە لە هەر کوێ بتگرن یاران ئەوەنە شەق تێ هەڵەدەن تا ئیسڵاح ڕەوانی بوویت نەزەرت چییە؟ تەشریف بێرە بانۆ ئەوە تۆ بە ئەتیکەتۆتە کە ئێمە قسە ئەکەی وا دیارە دکتۆرە ڕەوانشناسی دا بێرە سەرەوە ئەوە بێرنە سەرەوە ئاغا دا بزانم ئەو تڕەهاتەی وا ئمڕۆ لەو کڵافە خەریک و ئەیوت دانەیەکی ئەزانێت لەگرایش خەڵک بێتۆ قازی دەنگەکەیش زەبت کەن وەلێ ئەگەر لەسەر مەنتق و ئیستدلال نەچوویت ئەو جار شەق تێتە مەیدان و ئەوەنە شەق تێ هەڵەدەم شەق شەق نەخواتێ تا بگەیتە بگارێ و شەواڵان داکەنی بزانی ئەمەیدانە کێ تێیت. بانگی کەن با بێتە سەرەوە. کورە کاک پەیمان ئەو کاک تەها چووە ناو ڕوومەکەیان گشتی بە بیانک توالتەوە دەرچوو هەچێ مۆدەراتۆرە ئەو بچە ڕاتان کرد کاک تەها هاتە بان دە خۆ نەتانی خوار ماڵتان ئەوە بێت من بچم بۆ تاپیکەکەتانی نەخ کاکە بۆ بێسە ناوی کاکە بێسە مشتی دهاتی فێر بووگن بە ئەسڵەحەیێ سەرکووب ئتیکتە ڕەوانی قسەو تەکا بکەن. ئیستە ئەمانە ڕەوانیان ساڵەمە تۆ تماشای ژستە عەکس گرتنەکەی و کڵاوەدارەکەی سەری و نوسینەکەی پشت سەری بکە دەی توخوا تۆ عەنتەرێکی نەمایشی داڕمیاگ نیەی وا کاولی لە وجود خۆتا گەرەکتە ئەو ئەندیشەتە و ڕیشەکەت و و دەسەکەی ژێر چانەت وایت ناو تەفەکورا و کڵاوەلارەکە دەرخەی دا بانگی کەن بێتە سەرۆ بانگی کەن بێتە سەرۆ. ایشان هەر ئەو شەخسەسە کە آن مصاحبه سرشار از حقارت و سخافت یە لە تەکی آقای زیبا کەلاما انجام دا و البته همسریشیان از گوینده های تلویزیون ایران ئینترنشناڵن جا لەو لایشەوە باسی ناسیونالیسم و کوردایەتی و نازانم ئەم هینانیشە کە بۆ خۆتان کارمەندی هەرەمانە نانی هەرەمشتانە خۆن زوانیشتان درێژە دەرەجە یەک سانسۆر چیشە دایمە وێڵە نایم ئوتاقانە لە هەر کوێ یەکێ لە ئێمە خەریکە قسە دەکا بیان خەنە خوار و بیان خەنە خوار و عادەتی کردەوە وەی میکرۆفۆن دایمە لە دەستی خۆیان وێتر شەوانەیە دەن دەستیشیان و میکرۆفۆنەکە تەکی خۆیان ئەیەوەنە ماڵ و بەیانی ئەچنە دووبارەوە میکرۆفۆنەکانیان و سەری کە. کورە بابە کاک تەها بەڵێ من چووە دەستم بۆ ناو ناردوو پێش من دەستم بۆ ناردوون هیوادارم کاک بتوانن تەها بێن چووە ناو من بێن ڕوومەکە بێچارە 3 دقە تاپیکەکەی نەخت کرد هەر یەکێ بەلایکا دەرچوو ئەم وتی ئەوە من جێمێش بۆ تۆ ئەوتی ئەوە من دەجێت هێڵم بۆ تۆ شاتیان گرگە یاران لە چەتەکان کە چۆن داندانە جێت هێڵم دەرەچن. پەندێکی پێشینان هەیە ئێژێ دەم بێڵێ سەر سڵامەتە. ئەخر ژیوارە گەر تۆ ئەحمەق نەبوویتایەوە بەرە دەمە خۆتت گرتایە باوەڕکە ئەم شتانە ئەسەن ئێمە نەمانەزانی واقعا نەمانەزانی ژنت لە ئێران ئینتەرناشناڵا گویەندە سۆبات خۆت تێی بەحسە ناسیۆنالیزمە کوردیەکەی ئەحمەق بەردەم خۆتان بگرن لەبەر خۆتان هەر لەبەر خۆتان. لەبەر معاشەکە. ئاخرین کەسێک قسەی کرد باسی زمانی کرد من لە ناوخوا کە بووم ئەبێ تەواوی هەوڵمەوە بوو سابتی کەم کە نە من فارس نیم کوردم و لەسەر لە 15 17 ساڵمان بوو دەستمان کرد بەسەر زمانی مافی زمانی دایکی و نازانم چی نووسین دوایەوە خلاص وەلێت هاتن ئەوروپا ئەبێ سابتم کردایە کە تورک عەرەب یش نیم چون ئەمان زیاتر ئەگەر ئێژی کوردی ئێژی ئەها لە تورکیەوە هاتی ئەها کوردی ئەها عەرەبی نە نازانم ئەوەیش نەوعێکە دوای ئەوە لێرەش حاڵەتێکی تری کورد تۆ لێرە دی بەناو ئێرانی ئەناسیەی لە پاسپۆرتەکەتا دوایی مافهایەکی ئەو شتە پێگەی بسن ئێرانی تۆ حتا لانی خۆم ئەو ئەغڵەبیان دۆستانە کە لێرەن کە کلمی ئێران بەسەر زوانمانە نەیە وەلێ لە کاتێکە ئەگەر پەنابەر بووبەتی تو ئەبێ کاک ئیدعاکەی تا کە ئێرانیت تخوا کە خەجاڵەتم. حکوومەتێکی ئێرانی مەسەلەن زوڵمی لێ کردووی ئەی خۆ ئەوەت نابێت. باشە کام لە ئێوە لە ئێرانە زندگیتان کردگە مەجبور بووگن سابتی کەن کە کوردن فارس نین؟ تۆ لە هەر شارێکا تو کاورا لێ ئەپرسی لێ دەژێ بەچەی کۆجای ژی سەنەندەج کرمانشاه مەهاباد ئیتر کاورا خۆی شارەکان خۆتەوە مەگەر کاورا یابوو بێ جوغرافیا ئێران نەناسێ ناوم شاریە مەگەر تۆ مناڵ شازە کوێرە دیهاتی کو ناو بردووی کاورا هەر نەیژنەفتوێ بژێ ها کوێنە ئیتر بازم کاورای چە پرسێ لێت یعنی سابت کردنی چەس تۆ لە ئێرانە سابتی کەی کە فارس نیت کوردی؟ اتفاقا مشکڵیان ئەوەسە نمونەی هەرەم ئاغای ژیوارەسە مشکڵیان ئەوەسە کە ناتوانن بیشارنەوە کە کوردن چون کوردایەتی ئەوان بێجگە تەپ و تۆز و تەپاڵە و دەمەقۆپانەمان هیچی تری تیا نییە نە دارای هیچ شکوهێکە نە سەروەریەکی واتیا نە دەسەڵاتێکی واتیا هەر ئەوەسە جا مەسەن نمونەی هەر ئیشان دەم ئەکاتەوە کە فارسی قسە ئەکا تەپ و تۆز ئەکا ناتوانێ بیشارێتەوە بۆیە یەکێ یەکێ مەجبورەوە ناوەکانیان ئەگۆڕن ناوی خوازراو دروستەکەن کەورا تۆفیقە ئەوێتە نازانم فڵانە چت فایقە ئەوێتە بەهمانە چت ناتوانێ قسە بکە هەر جۆرە قسەکە ئەو کوردایەتیە بۆگەنیە وا خۆی خەریکە پێ پینەکە گەلێکە بیشارێتەوە تفاقەن دەرئەکەفێ بۆیە مەجبورە بچێ لە نایەوە ها شەرایتێکا قەرار بگرێ باسی ناسیونالیسمەکە و خەواسی ناسیونالیسم. خودا ما تجزیه طلب نیستیمه. من پێشنهادتان من پێ ئەکەم ئەو مازەرەتم بەس مادام ئەو مساحبەیە ژیار ڕەسوولیە ک دەسماڵێ هاوە دەسیەوە لە تەکی ئاغای زیبا کەلامە ئێکا گوێچکەی بەنەگە نەتاندا. با بزانن ئەوەی وا باسی ناسیۆنالیسمەکە کاورای کارمەندە مزدورە نانوە نرخ ڕۆژخۆری فرە قسەی مفتکەر. ئاخە تۆ ئیتر وەم قسانە چی؟ مارکێتە ئیتر مارکێتە بازاڕ و دوکانە. کاک تەها ئەمە کڵاپ زەبت شدەس خەریکی پەخشی ئەکەیتۆ؟ بەڵێ کاک پەیمان. بەڵێ کاک گیان ئەگەر نەیسڕنەوە ئەڵبەتە. ئەگەر کڵاپ زەبت شدەس بڕۆ سەر قسەهای ئەم ئاغای ئەتیکت زەنە ڕۆح زیگمۆند فرۆیدە بێریە سەر قسەکانە ماغەوا قسە ئەکا تا من ئایسە نەقدە قسەکانی بکەمەوە. بەسەر چاو. دەستان خۆش بێت. سلام باشن. ئێوە کاک ئارام بۆ شەرمەندەم ئینتقادی کامنتێک هەکەم. یەکێتی سۆڤیەت ئەوەی کرد کە قەرارە گرفتی خۆمان بزانین ئاگرالیزم لە. بیدرین ناسیونالیزم. شەرمەندەم ئەم ئینتقادی کامنتێک هەکەم و بکاسرە. ئەزانی کاک مەحموود بە شەرعێکی هەڵا نەتیجەگیرێکی دروست دەبێت. جاوە زۆر ئینسان لە وە حاڵەتێکی وا دەکەوێت لە حاڵەتی ئاکادەمیدا کە تۆ بە پێشفەرزێکی تەواو هەڵا و بە سەرچاوە و ڕێفرێنسگەلێکی یەکجار کۆن کە هەر کاتی خۆی وڵامی ئەمانە دراوەتەوە، بەڵام نەتیجەگەرێکی دروست بێت، نەتیجەگەرێکی دروست. کاکە ئەمە بگرم ئەمە ئیسام ئاغاسە خەریکەم قسە ئەکا. بەڵێ. ئێژێ تۆ بە پێشفەرزگەلێکی غەڵەت نەتیجەی دروست ئەگری. وا ئێژێت؟ بەڵێ دەستخۆش. ئۆکەی با بزانین ئەو ئاغا چه پێشفەرزگەلێکی کردگە چه نەتیجەی غەڵەتێکی گرتگە. ئۆکەی با بڕۆین بەحسی بکات. ئادەی چۆن تۆ لە پێشفەرز غەڵەت نەتیجەی دروست ئەگری با بزانین. بەڵێ ئەلبەتە لەسەر قسەکانی مەحمود چەلەبیە کە ئێران جویان لێگرت. ئەساسەن ناسیۆنالیزم بۆ ئەم کێشەیە کە جنابی باسی لێوە دەکات لە ڕاستیدا، بەڵام گرفتەکە هەمومان لە پێناسەی ناسیۆنال، بۆیە هەمیشە تکا و ڕجام ئەوەیە کە لە هەمومان پێش هەمومان پێش هەمووتان خۆم کە دەخوێنینەوە ڕێفرێنسی سەرەکی بخوێنینەوە. بسیار عالی بگرە لەگرە. بڕێک لە خب ئەمە تەوسیە قەشەنگێکە ها، نە تەوسیە باتڵێک بێ. ئەمەی کە ئەگەر ئێمە ئەخوێنین و لە سەرچاوەی ئەسڵی و لە کتاو و مەرجع بە زوان ئەسڵی بخوێنین، ئەمە تەوسیە دروستێکە. Alright, thank you. بۆ خاتری چی؟ بۆ خاتری ئەوەی کە کتاوگەلە تەرجمە ئەوڵەن بە هدایەت تەرجمە ئەکرێن، دوومەن دەستکاری ئەکرێن، سێومە مشخص نییە ئەم تەرجمە هەمان مەتن ئەسڵیە یان نییە. ئەو قسە دروستە. سوالە گەورە زانی چییە؟ ئیستا تۆ لەسەر ناسیۆنالیزم مشخصەن کە ئەڕۆیتە سەر پێناسەوە بە پێناسە باس ئەکەی، یعنی تعریفکردن ناسیۆنالیزم کامە ڕفرنس و مەرجع خوێندە بێ زەحمەت سیانی بنووسە، سیان لەو ڕفرنس دانێک لەو ڕفرنس و مەرجعانە بنووسە کە ئیستا جەنابەت ناسیۆنالیزم لە مەرجع و خوێندەسەوە دا بێ زەحمەت. داوای لێ بکەن لە تێکسا بینووسێت. بەڵێ کاک پەیمان، فکرەکەم شنەفتیان فەرموون لە تێکسەکە بینووسن ئەوەی ژیوەر لەو ڕێفرێنسکەلە. خب ئەمە عفەی ڕۆشن فکری فرۆشتنە. بەڵێ هەین، چون تۆ مشخصەن یەک نەفەرت نییە لە حەوزەیە ئەندێشەی سیاسی یا ئیدەی سیاسیە ناسیۆنالیزمی تئۆریزە کردوێت نێست درۆ. تۆ ئەتوانی لە ڕەوەندێکی تاریخی. چۆنیەتی شکڵ گرتن مەفهوم ناسیۆنالیزم تەعقیب کەی، بەڵام تۆ یەک تئوریسیەن ئەمتە نییە. ئۆکەی؟ خب ئەمە ئەفە ڕەوشەن فکریە کاورا ئەیفرۆشێت و بە مشتێ پەز بەردەن. با بڕوا. کە لە ئێران دەرخواردمان دراوە بڕێک بە شک و گومانەوە سەیر بکەین و هەندێک هەوڵ بدەین ئەیژێ لەسەر چیە کارم سەرچاوەی ناتوانم ناوی ڕەفرەنسەکان بنووسم وەلێ حەفەش دە کامنتی دەر بۆ بەرچەسپدان لە ئێمە کە نەخۆشی ڕۆحیمانەس. مەنزوری ئەوسە ئیحتماڵەن دەسڕەسی وە سیستم یا هینێکی تر نییە کە بتوانێت search بکا یا لە کەسێ تریسە پرسێ کە دوو دانە reference ی پێ معرفی بکا وگەنە هەر ئەونەیە پێ چوو وایسە خەریک و comment ەکەی نووسی ناوی یەکێ لەو کتێوانتە بنووسای ئەو tag سەرە ئاستی نیشتە خێلی حەرەکەت دەشتێکی زایەکە ئەو tag ایشێ لاوی. reference ەکانمان بدۆزینەوە بیخوێنینەوە. ئەم پێناسەکردنی ناسیونالیزمی کاک مەحموود دەقیقەنی تودەیەکان و چەپی مەرکەزگەرا یەک ئەوە حاڵەتی هەیە. بگراغا ئەوە بگراغی گیان. ئایا مەحموود چەلەبی پێناسەی ناسیۆنالیزمی کردگە یعنی تەعریف ناسیۆنالیزمی کردگە؟ ئایا حزب تودەی ئێرانی تەعریف ناسیۆنالیزمی کردگە؟ لە هەرکی حزب تودەی ئێرانی تەعریف ناسیۆنالیزمی کردگە دا بێ زەحمەت بۆ منی بهنێرن. من نازانم مەحموود چەلەبی چی وتکە، بەڵام ئەم ئاغا ئیدعا ئەکا حمەی چەلەبی خەریکە پێناسەی ناسیۆنالیزم یعنی تەعریف ناسیۆنالیزم لە حزب تودە وەرەگرێ. ئەوەڵەن حزب تودە تەعریف ناسیۆنالیزمی نییە، ئەمما ئەگەر تۆ ماف چارەی خۆنووستنە گر کەسە دەسۆ هەنە حزب تودەس. ئەگەر ئێران کەسیر الملەتە هەنە حزب تودەس، تۆ لەمانە لە حزب تودە فێروگی، حزب تودە لە حزب بەرادەر فێروگە، لە برا گەورە فێروگە. تمام کلمات خلق لە حزب تودە فێروگن. تمام جریانات دەمە قۆپانبازی و حیزببازیت لە منتقە بە کوردستان عێراق تۆ گشتتان پەروەردە یافتەی دەسە حیزب تودە گشتتان. ئۆکەی پێناسەی ناسیۆنالیزم حیزب تودە بێنن لطفا. خب بڕۆین با بزانن ها ناسیۆنالیزم پێناسەی نییە ها مەفهومێکە کە تەعقیب تاریخی ئەکریت پێناسەی نییە. ئۆکەی جا ئیستا لێبەن باختەوە قسەکانی بڕە. بەڵام بەتە تەشریفیان ناسەرێکە جوارە گەر فەرمایشەکەیان هەیە با بفەرمن ئێمە دەنگەکە دێن. سڵاو هاوڕێیان هیوادارم باش بن ببورن من مەشغوڵ بووم کەم کەمەوە خۆشم کەم ناکرێتەوە مشکلەکە ئەوت. من بەس هاتم داوای لێبوردنێک بکەم لەوەی کە خراپ لە شتێکم تێگەیشتن ئەوەی کە لە comment نووسیم کاک پەیمان و کاکاوە کاک عەلی جەنابیش وابزانم گەڵنر ناناسم من وتم بە کاک پەیمان نووسی بووم کە پێناسەکەم گەڵنرە و ئەوان خراپیان گەیان بۆ سەرێ. ئەوەی باسی ڕەوانم کرد کاک پەیمان زۆر بە ئێمە ئێوەی قسە دەکرد بە زمانی کوردی لە ڕەنگە ئێستا location ی کوردی نەبێ حتمما subject ێکی کوردی هەیە خەریک بوو ڕەخنەی لە کوردەواری دەکرد یان لە ناسیۆنالیزمی کوردی دەکرد یان مەخاتبی دادەنان بە ئێوە وتم لێدا پرسیارێکی سەرەکی دێتە پێشێ کە ئێوە کێن و من کێم لەو حاڵەتەدا کەسێک منێک کە وەکو بە زمانی شیرینی کوردی خەریکم دەڵێم ئێوە حافزتان نییە ئێوە نالیتان کەشکە ئێوە حاجی قادرتان کەشکە ئێوە. ئوستورەتان نییە، سیمبولیزمت هیچتان نییە و لەو پێنیدا تێک دەدرێت، تێک دەچن نێوان ئێوە و ئەو ئێگویزمە یان لەگەڵ من کە خەریکم وەکو قسەکەرەکە ئەوە دەکەم. ویستم پرسیار بکەم جا ئەگەر دەهەوێ وڵام داتەوە یان نا، چونکە لێرەدا باسێکی دیکە دێتە پێشێ، یعنی بەرپرسیارێتێکی شخصی دێتە پێشێ. ئێوەکان کێن؟ ئەگەر ئێوە کوردن، ئەی منێک کە قسە لەسەر ئەو ئێوەیە دەکەم کێم؟ یعنی دەبێ ئەوە ڕوون ببێتەوە کێیە. لەو بینەدا من نازانم بڵێم نالی هیچە، حافز باشە، بڵێم ئەم کوردە خەریکە هەمووی بۆتە ئاغا ماشەڵڵا، دروستە ها، ئەمە ئەم سمپڵە زۆر زۆر دروستە، لە باشوور ئەم کارەساتە هەیە. نەک ئەوە ئێستا یاری تۆپێنی عێراقە لەگەڵ عەمان لە بەسرە، دەڵێن دەیان ئوتوبوس لە کوردستانەوە چوون دەچن بۆ بەسرە کە تەشویقی هەڵبژاردەی عێراق بکەن. دەرکەوتە لەو 30 ساڵەدا هیچی ئینی کۆمەڵایەتی نەکراوە بۆ ئەوەی کە بزانین ئەوی ترەکە تەحریف کەن. ئەو ئەوی ترە کوشتونی، ئەوی ترە 16 ئۆکتۆبر بە دەبابە بەسەریاندا ڕۆشتووە، ئەو ئەوی ترە موچەیان لێ دەبڕێ، ئەو ئەوی ترە، ئەمە کارم بە ئەنفال و شتەکە نییە، هەر ئەوی ترەکەی کە لە سەردەمی قۆناغی نوێدا هەیە، بەڵام ئەم خەڵکە سەیرە سۆشیال میدیای دەکا، محجیبی هەڵبژاردەی عێراقە، یعنی چۆن بڵم مازۆخیسمەکە گەشتۆتە ئەو ئاستەی کە محجیبی هەڵبژاردەی عێراق. ئەمە پرسێکی زۆر جدیە کاک پەیمان، یعنی من کارم بەوە نییە کە ئاخێزی ئێوە زۆرم گوێ لێگرتوونە لە ژێرەوە و لە خۆشت لە شخصی بە لە ویددیوکانت، بەڵام ئەمەی ئەمڕۆت نازام تووڕەیە یان نا، لە چیەوە سەرچاوە دەگرێت. شەیدا ئەو هاوڕێیان دیکە پێی دەڵێن نەیار شەیدایی، من زۆر لەگەڵ ئەو دەستەواژەیە یەک نیمە، بەڵام شەیدابوونی حافز و کوتانی مەسەلەن نالی لە هەمان کاتدا لە ڕەستەی دوایی دەغدەغە یان نیگەرانی ئەوەت هەیە کە بۆچی ئەم کۆمەڵگایە معجبی یوزارسیفە. ئەمە ئەوە بە نیگەرانی تێدەگەم، بەڵام بە شەرعێکی هەڵە خەریکی ئەو نیگەرانیە تۆسیف دەکەی. من ئەوەی کە بەحسی ڕەوانم هێنا پێشێ، خوای نەکردە هیچ بێڕێزیەک نەبوو، ئەو شەڕی نێوان ئێگۆ و ئەوی دیکە بوو کە لە ڕستەکاندا بەدی دەکرا. بەڕاستی کە من زۆرم پێ من چکارە پێم ناخۆش بێت، بەڵام پێم ناخۆش دەبێ ئەوە ببێتە ڕوتێکی کۆمەڵایەتی و خەڵک وا بیر بکاتەوە. کە جا شتێکی دیکەش لێرەدا هەیە کە من باس لەوە دەکەم، ئەگەر حافزمان نییە خۆ خەتای کوردەواری نییە، خەتای منە، من نەمتوانیوە ببمە حافز. ئەگەرچی لە ڕوانگەی منەوە دەتوانم گفتوگۆی ئەوەشتان کاتێکی دیگەڵ دەگەڵ بکەم کە مەحوی سەد دەقات لە حافز لەسەرترە. باشە من نالی نالم مەحوی باشە، بەڵام ئەگەر قرار بێت نیشمان بێت مەسەلە کوردەواری بڵێ چی کە نیمانە وەکو سوژەی کوردی، ئەوە منێکم نەمتوانیەوە ببم بە حافز، ئەوە منێکم نەمتوانیەوە ببم بە سەعدیم. ئەگەر نیمانە ها، من دەگەر ئەو گومانی گەورەم هەیە لەسەرەوە کە نیمانە، حتمما هەمانە. ئەحمەدی خانی بخوێنەوە مەموزین، اینجا دەزانن کە چ باسە، چ ڕووناکبیرێکە ئەحمەدی خانی. بەڵام ئێمە چونکە بەس سۆرانی فارسی دەزانین، گرفتەکەمان ئەوەیە کە سەوادەکەمانی سۆرانیەوە و لەگەڵ فارسیە. ئەحمەدی خانی کە کوردیشە نایبینینەوە، نابین تاکە سەردەمانێک پێم وایە کاک پەیمان زۆر زۆر پێویستە ئەحمەدی خانی بخوێنێتەوە. کوردێکە نیشتیمان پەروەری کە زۆر زۆر دژی حاکمە. کاک ژیوار یەک لەحزە. بەڵێ. کاک پەیمان زیاتر لە 10 دیبەیتی لەسەر ئەحمەد خانی هەس هین 2017 و 18 بعد زمانێک کە ئەحمەد زۆر خانی مهمە. پێ نووسیگە بەڵێ. زمانێک نییە بۆ ئێمە قابل فەهمنەوەی، فرە ڕاحەت ئەیخوێنینەوە. من کاک ئەرجان من زۆر ئەو کەسانم خۆش دەوێت کە ئەحمەدی خانی بناسن و خوێند بیانەوە، زۆر زۆر مهمە کە چونکە ئەحمەدی خانی کەسێکە جگە لەوەی کە حتمما بزانە ڕەخنەگری تواو ئەو حاکمی ئەشخاصە کوردیە. بەڵێ ببورە. حتما بزانە تواو ئەو ئەشخاصە کە جنابت ناوت برد کاک پەیمان لە دیبەیت ئشارەی پێیان کردگەوە ناویەوە نەقدیانی کردگە. نالی، مەحوی، هەژارێ موکریانی، مەموزین، ئەحمەدێ خانی، بابا سەرهەنگێ ئەڵبەتە لێرەدا دەودانی. کاک عەلی جەناب ئەگەر ئیجازە بفەرمی کاک لێرەدا لێ ئاکۆ من کاک تەها من فقط کۆتاه ئشارە بکەم فقط کۆتاه خەجاڵەتم بۆخشن کاکە جوتیار جەنابت هاتیتە سەر و وتت ئێمەم گویا ئێمەی ئاخێز موعجبە حافزین نا عەزیزەکەم کاک پەیمان وەختێ بەحسە حافزی ئەکرد و وتی نالی ناگات بە حافز دەقیقەن بەحسە گەنجینە و زەخیرەیە ئەدەبی ئیسە هەرچێ ناوی ئەنەی شتێک بە ناوە ناسیۆنالیزم کوردی لە بەرابەرە ناسیۆنالیزم ئێرانیا بوو هەر بۆیە جەنابت ئەگەیت بەوەی کە ئیسە کە بەحسە ئەحمەدە خانی ئەکەی لە ئمتدادە ئەوەی کە ناسیۆنالیزمێکی کوردی دروست ئەکەن وەکو یەک ملەتە واحد و یەک زوانە واحد بە ناوە کوردی ئەگەیت بەوەی کە هەژارە موکریانی خەریکە ئەحمەدە خانی تەرجومە ئەکاتۆ کاک پەیمان بەحسی لەسەر ناسیۆنالیزم بوو نە ئەوەی ئێمە بە عنوانە کورد هیچێکمان نیە جەنابت لوتفەن خراو تێمەگە یان خراو بەرداشت مەکەوە قسەکانە کاک پەیمان بە جۆرێکی تر بازگوو مەکەوە وەکو نەقد ئەحیانەن تەحوێڵە خۆمانی بدەیت هەر بژین کاک تەها فەرموون بۆخشن. لا من قسەیەکی دیکەم ئەڵبەت نییە و گوێگر کاک دەبم ژیوار بەس کاک نمونەی ژیوار ئەحمەدی بە خانی خاترەوە بەس بۆ هاتە ئەوە بان هێناوە کە بڵێم ئەحمەدی کاک ژیوار بۆوە هاتە یان بان کە تەعریف لە ناسیونالیزم بکات. کاک جیوار ئەو لێک تێنەگەیشتنێکی کاک جیوار ئینی کردووە ئەوەڵەن کاک جیوار ئێمە مەحوی و ناڵی و حافز بۆ ئێمە یەک شتن یعنی ئەوە نەبێ ئێمە پێمان دوو شتی جیاواز بن هەردووکیان دوو ئینسانی منقادی نێو دەزگاهی فکریە تەسەوف و عرفانیەتی ئێرانیە یعنی هەردووکیان ئینسانی ئازادی کوردی نین هیچ فەرق ناکەن هەردووکیان لە عرفان و لە ئینقیادێکەوە سەرچاویان گرتووە تەنیا شێوە داڕشتەی زمانیەکەیان فەرقەکە ئەگینا یەک فکرە و یەک ئەندێشەیە بۆیە هیچ تەزادێکیان لەگەڵ یەکتریان نییە و ئەوەی وا هەردووکیان لەگەڵی تەزادیان هەیە جەهانی کوردی و ئینسانی کوردە کاک پێمان فەرمونون کاکە شەرمەندە. ئیجازە بدەن لۆتفەن ئەگەر ئیجازە بدەن دەنگە من بە باشی تێت مەجبور بووم دیوایسەکە بگۆڕم کە بەکراوندە دەنگ ئەزیەتتان نەکات موزیکەکەی ئەگرا فرە بەرزە ئایا دەنگ بە باشی تێت؟ بەڵێ کاک چەند زۆر باشە. تێت کاکە؟ دەنگی جەناب زۆر باشە نازانم دەنگی ئێمە. بەڵێ باش تێ. یەک لەحزە ئیجازە بەن با بیخەمە سەر وای فای یەک دەیقە. یاران دەنگی من هەیە سڵاوتان لێبێ. سەرچاوم کاک شێن بەخێر بێی دەنگی کاک جەنابت هەیە کاکان بەڵێ. چاوەڕێ بووم کاک پێمان تەشریف بێنێتەوە کەچی نەبوون بەڵام پێشتر تا دێنەوە بۆی کە سکوت نەبێت من ئەوە بڵم کە تەزادی ئێمەوە ئەو ئێمە و ئێوەیە ئێمە لە کوردێک قسە دەکەین کە معتەقدین کوردێکی تەمەدونی و تاریخیە و لە تەزاددا لەگەڵ ئەم کوردەی کە ئەوڕۆ تەعریف دەکرێتەوە و هیچ سنخیەتێکی لەگەڵی نییە ئێمە ئەو کوردەی کە ئەوڕۆ تەعریفی دەکرێتەوە هیچ فەرقێکی پێ ناکەین لەگەڵ ئێرانیەتا چ لە تۆراسە فکریەکەی کە ناڵی و مەحویە و تەواوی بەرهەمی 300 ساڵی ئەخیرێک کە بە ناوی ئەدەبیاتی کوردیەوە دراوەتە دەرەوە ئێمە هەر بە زائدەی تەمەدونی ئێرانیە زانین بە زائدەی نەک تەمەدونی بە زائدەی ناسیۆنالیزمی ئێرانیە زانین ناسیۆنالیزمی 150 ساڵەی ئەخیری ئێرانیەت کە دەبوو ئەم کوردەش بە جۆرێک تێبترینجێ و بە شێوەیەک تێدا جێگای بکەیتەوە چونکە ئەم کوردە قابل حەسف نەبوو خۆ نەدەکرا بۆ هەمیشە لە جوغرافیا و لە تاریخ بیسڕێتەوە. کاکە گیان کاکە ببەخشە. دەستان خۆش بێ ئەڵبەتە لوتفەن وکالەتە من مەگرنە ئۆهدە من خۆم لەگرا حازرم و مەنزورەکانە من تەوزیح مەدەنەوە چون من مەنزورەکانە خۆم بە وازحی ئێژم و ئەو فەرمایشاتانەی کە ئێوە کردتان بڕێکی فرەی ئەو مەنزورانی منەی نەئەپیەکاوە ئەوەڵەن کاک ژیوار بلەخەرە تەشریفی هاوردە سەرەوە و ئەو ئەتیکەتە کە بۆ شکاندنە مقاومەتە ڕەوانیە یاران بەکاری برد زاهرەن گەرەکی بوو بیخونجنێ و ماڵە بەسەریەوە بکێشێت ئەویش بە سەحراوی کەربەلا لێدانە ئێمە حیچێکمان نیە و تۆ ئێمە ئێژی خراوین و تۆ ئێمە ئێژی فڵانین و بیکە لە ڕێ خوا و ئاخر ئەوە چۆن نەوێت و تا ئەمێش بژین نەوەڵا بەخوا و دە ئێمە شتێکمان هەس و ئەمە عەزیزەکەم ئەمە دەقیقەن هەمان مقاومەتە ڕەوانی شکاندنە بە بارێکی ترۆ لەوێ بە ئیتیکتەوە هات لەگرا بە نەرمونیانی و برا گەورەی کوردی. ئێمە ئەم سیاسەتە دەمێکە ئیناسین سیاسەتێکی نەخنەماس کانتەکسێک کە من تیا بەحسەکەم کاملا مشخصە تۆ وەختێ ئەڕۆیتە سەر ناسیۆنالیزمە قەومیە تئۆریزە نەکریاگە بێ تەعریف ئەکەویتە قیاس کردن خوەت تەکە ئەوەی کە ناسیۆنالیزمی بە تۆ نشان داگە یەعنێ ئێرانیەت ئەچیتە سەر ئەوەی کە بۆچی زوانە فارسی زوانە ئەسڵیە بۆ خاتری ئەوەی زوانە فارسی زوانە ئەدەبیات و دەربار بووگە. کاک هێرمان لەگرا مەوجودە کاک هێرمان وا لە کوێ؟ کاک هێرمان ئوستادە ئەدەبیات زوانە فارسیە دا بێزەحمەت invite ی کەنە سەرەوە قیاسێ بۆ ئێمە بکا لە نالی و مەحوی تەکە چوزانم شاعرێکی دەرە پیتە عیرفان گویە بە زوانە فارسی سائبە تەبریزی دا بزانم بە گەردە تۆزە پێی ئەگەن ئەگەن یا ناگەن. بێزەحمەت بانگی کەن. کاک هرمان لە ئێمە وارد تریشە و ئوستادە ئەدەبیاتە فارسیە ئەمە ئەدەبیاتە عرفانیە. ئەمە نوکتەی ئەوەڵە. ئێمە ئیدعامان کرد ئێوە بە ناسیۆنالیزمە قەومیە تئۆریزە نەکریاگە پێناسە نەکریاگێک کە کورد و مەفهومە کوردێ کە لە خۆتی ئەدەی ئەحیانەن لە خود ئاگاهی خوەت نیە و گوزارشێکی تاریخی مەوجودە لە ئەسناد جەعلێک کە تۆ بەم کورد بوونەی خۆتە خۆت ئاگاه نەبووگی دیگەران پێتیانی وتگە لە فردەوسی و مساڵم هاورد که بود خانه هایشان سراسر پلاس ندارند در دل ز یزدان هراس کنون کرد از آن تخمه دارد نژاد ها تا أصبحت كرديا وأمسيت عربيا تا الأكراد طائفة من الجن تا از بهار همدان به بعد کردستان است تا ئاغای فاسۆم و تۆپۆلۆژیە نەخشەکێشان و زوانسازی و گرامرسازی بە ناو زوانە کوردی. تۆ ئەحیانەن لە ناو جوغرافیایەکا خڕەو کریاگی تۆ ک خوەت وە خوەتت نەوت کە کورد حەتا نەخشە جوغرافیایەکە ئاغای فاسۆم بۆ تۆ کێشاگیسی. لذا لەگرا موشکڵت هەس ک بێژی گیلانیە کوردە یا کورد نیە بە زرسە قاتع هەڵەگەڕێ تۆ ئێژی کورد نیە بەڵام تۆ خوەت خوەت بە عینوانە کورد ک ئەحیانەن ئێشێ ڕەوایەتێکی ئینسجام سازت بێت تۆ لە نەهلهای فکریە لە ساختارگەل سیاسیە لە تەعریف هویەتیە عیسمەت ئونۆنۆت هەس تۆ بولەند ئیجویتت هەس تۆ تۆرکۆتۆزاڵت هەس تۆ تەها یاسین ڕەمەزانت هەس تۆ جەلالە تاڵەبانیت هەس تۆ ئاغای عەلی تۆ ئاغای ڕەحیمیت هەس و ئاغای زەنگنەت هەس و ئەمسالهمت هەس ئاغای ئەوەی کرماشانی ناوی چی بوو لاهوتی وەزیرە فەرهەنگ تاجیکستان لاهوتیت هەس چۆن هەم تۆ کوردی هەم تەمامە ئەوانە کە ڕەئیس جمهورە ئێراق و ڕەئیس جمهورە تورکیەیە لائیک بووگن ئەوانیش کوردن و هەر کەسێ لە حەوزەیە فەرهەنگی حکوومەتی و مەملەکەتیەکی ترا خەریکە قسە ئەکا ئا لەگرا کارمەندێکی دەوڵەتە ئێرانی بوون تەکە کارمەندێکی دەوڵەتە ئێراقی بوون چ فەرقێک ئەکا؟ ناچیتە سەرە ئەوە. ئەما با بێمە سەرە ئەحمەدە خانی. ئێمە وەختێ ئێژین ئەحمەدە خانی لە ڕۆح دنیای کوردی نەهاتکەسە دەرۆ لەبەر ئەوەی ئەحمەدە خانی دەقیقەن بە پێچەوانەی جەهانە کوردی عەمەل ئەکا. ئەحمەدە خانی لەگەڵ قیاس تەکە ئیبتدای بەیتە سەیدەوانە کە بەیتە سەیدەوانیش پڕە لە ئیسرائیلیات یەک تەفاوتە گەورەی هەس. ئینسان کوردی تەسلیم قەدەر ناویت. مەمە ئاغای ئەحمەدە خانی لە زندانا تەسلیم قەدەر ئەوێ و لە خوا حەل ئەوێ و وەختی زین تێتە زندان و سەرەخاتە سەر ئەژنۆی زین ناناسێ ئەو حەل بووگە لە خوداوەند. ئەمە ئینسانە کوردی نییە. ئەمە ئینسانە عیرفانیە تێهەڵدریاگە ئەدیان ئیبراهیمیە مونقادە. تا ئەگرا متوجه بووین ئێمە بەحس جەهانە کوردیەکەین ها. جەناب فەرمایش ئەکەی هاتکیتە ئەگرا ئێمە بوویتە دواوە کە تۆ کێیت و ئێمە کێین، ئێمە کوردێکین کە بە ئاگاهی گەیگین و لە کوردبوونە خۆمان ئاگاهین، جەنابت کوردێکی کە بە ئاگاهی خوەت نەگەیگی و مەفهوم کوردی لە ناو جەنابتا ئیجاد بوحران هویەتی کردگە، وەزعیەتێکی دروست کردگە کە بەقای خۆتی پێ تەعقیب کەی لە هەر لایەک و بابێ شەن بکەی. ئەو تەفاوتە بەینە من و تۆ مەوجودە، لەزا ئێمە هێزە پێداگرە شەڕکەرە هێشتنەوەی ئەم مەفهومە و تەعالی بەخش ئەم مەفهومەین، جەنابت هێزە داپڵۆسێنەرە خەسێنەرە و کۆیلەکەر ئەم مەفهومەی. تەزادمان تەکە یەکتریا هەس. خەیلێ لەگەڵ یەکتریا فەرقمان هەس. ئەم دنیا ئێمە تەکانی ئەدەین، ئێوە ئەی خونجنن و ئارامی ئەکەنەوە بۆ دوژمنانە ئێمە. ئەمە ئەم نوکاتە بوو کە من وتم ئەگەر پێناسەی کوردبوونە جەنابت دەمە قۆپانە و ئەدەبیاتە عیرفانیە سورەتە متعالی ترەکەی لە ناوە ئەقوام مەوهومە بەرتەرا بسیار مەوجودە وە تۆ نێست و ناتوانی تۆ شاهنامەیە کونۆنۆڵ ئەلماسخانە کەنوڵەیی ڕوو ئەکەی کە خود تاریخی ئەوێتە کونۆنۆڵ نادڵە ئەفشار کە ئەفشار ئەم ئاغایە ئەختە کردگە و هەردوو گونی کێشاگە، ئەویش دانیشتگە وە باڵای نادرە ئەفشارێکا ک گونی کێشاگە شعری وتگە. دەر وەسف شاهان ئێران شعری وتگە. عەزیزم ئەمانە نە هیمای کوردین، نە گوزارش لە ئینسان کوردی ئەدات، نە متعلق وە جامعەێ ئێمەس، بەڵکو ڕەوەند 300 ساڵەێ گوستەرش بازاڕ و دخاڵەتە وە هەک کردن سیستمیک جەهان کوردیە. ئۆکەی ئەگەر تا ئاگرا هاتینە بەرەو لەگرا حاڵی بووین من لەسەر قسەکەیشم وێسیاگەم ناسیۆنالیزم تئوریزە نەبووگە و ئیدە پەردازی نەبووگە ئدعای جنابت کە گلنرە نازانم حەمە قوتووە هەرکە هەس باسی ئەکەی مطمئنن ئیشان تئوریزە کنندەی ناسیۆنالیزم نییە هەر کەسێک هەس. ئەمەی کە تۆ لە نەهلەیە فکریە کیا دەست بۆ قەزیەکە ئەوەی بەندە و خۆمان لەگرا مەرجع کاملین در مورد جهان کوردی در مورد آنچه قسەی لێ ئەکەین و ئەو مەتنە کە هاوردگمانە جناب فەرمایشە کرد کە ئێمە مشکل ڕەوانیمان هەست لەگرا کەسێ نە قەپی لێت گرت نە دەسی لێت وەشان نە ئەسیدی کردۆمە لە دەم و چاوتا. دانیشتگی لەگرا گفتوگۆیەک ئەکەین کە ئەم گفتوگۆ جەدەلی شیواتیا ئەینۆ سەر و بۆڵگە یەکتریا تا لە دڵی حەقیقەت بێتە دەرەوە. تا ئەگەر من نازانم بچم فێر بووم و بزانم تا من ئەگەر نەوەسیاک بوو بە مەنافع سەخیفمەوە کە گەرەکمە justify بکەم یا تەوجیهی بکەم یا بیخونجنم ئەو وەختە لە debate ێکا کە لە بەرامبەر یەکتریا قەرارەگرین ڕاست و درۆی ئەکەوێتە دەرەوە. متوجه بووین ئەوە مهم نییە من بە مەلا بەختیاریش وتم لەو مەسئلە تۆ وەختی نۆرمەکانە دنیای نئۆلیبراڵی تەولید ئەەکەی حەزیەکە بە ژاپۆنی قسە ئەەکەی حەزیەکە بە جافی فەرقی چییە خروجیە کە ئەیدەیتە دەرۆ مەوجودێکی مەسرەف کنندەی فاسدە خۆپەرستە کە تەمامە ئینسانەکانە ترە دەوروبەری بە تهدیدە لە ڕێگەیە تەئمینە نیازەکان و هەوەسەکانی ئەوێنێت. ئەتە حەزەکا بە هەر زوانێ ئەمە ئەکەیتە ناوە کەلەی بیکەنە ناوە کەلەی. کاکرا متەوەجێ بووین کاکە گیان یەک لەحزە بوەخشێن من ئێشێ کارێکی تر بکەم. Okay کاکە گیان کێ debate ەکەی لاوک زەمبیل فرۆشی وا لەبیرە؟ لاوک زەمبیل فرۆش لەلایەن فەقێ تەیران و مەنزوم کریاگە. من چووم گەڕیام لە حاجیەکی بەیت بێژ لاوک بەناوە حاجی شەریفە داستانێکی ترم 20 ئەڵبەتە لە هەمان ئیلتجا و ئیمتدادا بە ئیمتداد عیرفانی کریاگە بەڵام شێوەی مواجه بوون لاوک زەمبیل فرۆش لە تەغییر خۆیا بسیار متفاوتە لە داستان ئەحمەد لە داستان فەقێ تەیرانە لاوک زەمبیل فرۆش بە دینە قەورسان و مەرگ تەحەوڵ پەیا ئەکا کاملا ئیسرائیلیات لە داستان حاجی شەریفە لاوک زەمبیل فرۆش بە دیتنە جاودانگی متحول ئەوێت بە دیتنە جنازەیەک کە سەدان ساڵە مردگە. حارق وا لە ناو چاوانیا تەکانی نەخواردگە وەم ئینسانە متحول ئەوێت. وتم ئەمە جەهانە کوردیە ئەوێکی ئیسرائیلیاتە. یعنی کامیان ئیسرائیلیاتە؟ یعنی کامیان ئیسرائیلاتە؟ یعنی فەقیە تەیران ئیسرائیلیاتە. عرفانە عرفانە هندی یەهودیە. کاگرا گرتمان ئاغا گیان. خب ببەخشن دووبارە مازەرەت. بەڵی لە داستانی فەقیە تەیرانە کابرا لە تەکە مەرگا مواجه ئەوێ بەڵام لە داستانە حاجی تەوفیقا لە تەکە جاودانگیا مواجه ئەوێ. ئەمە لێرەی جەهانە کوردیە و ئەوە قەل کریاگە ئیسرائیلیاتیە عورفانە چۆن لە تەک مەرگ و لە ناو عورفانە حەل ئەبێ لە ناو خوا. کامەڵەن دروستە وەکو مەموزین دەقیقن کاک پەیمان ئشارەیان پێ کردگە لە دیبەیتەکانە. ئەڵبەتە سڵاو دووبارە نازانم کاک شیوەر وەک شتێک لێرە نییە حەزمەکرد خۆی قسەکات بۆی هاتۆتە سەرەوە. لەسەر کار. باشە ئەوەی من ویستم لێرەیا بیڵێم کاتێک کە تۆ ڕووبەڕووە بیتەوە لەگەڵ ئەم فکری فەزای حیزبی و چوزانم بەناو ئەکادمیست و ئەم شتانەیە شتێک دێتە پێشەوە لە دیفاعکردن لە ناسیۆنالیزمی کوردی کە تیۆریزە نەکراوە ئەگەر کراوە کاک ژیوەر ئێستا خۆی با لێرەیا پێمان بڵێ تەعریفی ئەم ناسیۆنالیزمە کوردە چۆنیە و لەسەر مەبنای چیە؟ بۆ نمونە چی جیایەکاتەوە لە ناسیۆنالیزمی ئێرانی و تورکی و ئەم شتانە؟ ئەگەر دەلیلی تۆ بۆی کە وتت زمانی کوردی ئەمە مەبنای ناسیۆنالیزمی کوردیە هەمان ئەو نالی کە خستە پای ئەوەی کە لە بەرامبەر حافز و نازانم کێ دادنا کە ئەویش لە ڕاستای هەمان عیرفان ئیشەکات لە باشترین حاڵەتی لە دیفاعکردن لە ناسیۆنالیزمی کوردیەوەی کە تۆ پێت وایە زمانی کوردیەڵێ کەس بە ئەلفازم نەڵێ خۆ کوردیە خۆ کردیە هەر کەسێک نادان نەبێت خۆی تالبی مەعنا دەکات. بڕۆ لە هەموو سەرزەمینی کوردەوار ئەم دی ئەم بەیتە شیعرە بگێڕە لە ناو خەڵکی عەوام بڕوا ناکەم لە ئەکسەریەتی لە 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 بەیتەکانی تێبگات. هاوڕێ لەبەرئەوەی من ئەبێ ئەوەی کە خۆت بەجێتان پێت بێڵم وایە بەڵام ئەم زمانە کاک فاستۆمییە ئەیکەی کە ئەوە مەبنای ناسیۆنالیزمی ببورە با کوردییە وەڵامەکەت دەمەوە. کاملا مەحوی و نالی و ئەمانە هیچیان ببورە ناچنە ببورە قاڵبی. من پێشنیارێک ئەکەم بەڕاستی با وەکو نەسیحەت وەری مەگرن وەک پێشنیار لێگەڕێن کاک پەیمان خۆی شەرحی حاڵی خۆی بۆ خۆی بکە چونکە لانی کەم ئەو شەو بەو نەتیجەیە گەیشتم کە قسەکانی هەرمونوتیک هەڵناگرێت و ئەگە بیهەوێت دەبێ خۆی لە هەموو ینی فعلەن مەرگی معلفیش نایگرێتەوە مەگەم بیان نووسێتەوە و چونکە ئەم هەڵێنجانی کە ئێوە هەڵی دەهێنجن لە قسەکانی لەگەڵ ئەوەی کە خۆی دەیڵێ من هەز دەکەم دوشتی جیاوازن و دووسێ شتی جیاوازن بەڕاستی بەس نا کاکە دووسێ شتی جیاواز نییە جەنابت مەوجودێکی تەبیعیت مەوجودێکی تەبیعیت کە سەریشی گۆڕن سەریشی نەوڕن هیچ فەرقێکی نییە مەوجودێکی تاریخی نییەی قسەکانە من هرمونۆتیک هەڵناگرێ خۆ من نەمردگم بە سراحەت و پۆستکەندە خەریکم قسە ئەکەم تەبیعەتەن هرمونۆتیک هەڵناگرێ ئەگەر قەرار بێ کەسێکیش هرمونۆتیکی لێ بدا خۆم هرمونۆتیکی لێ ئەدەم. کاکە گیان متوجه بووی جەنابت فاقد گوزارشی لە خۆت مەوجودە تەبیعیەکی کە زوانێکت هەس و دەمە قۆپانێ ئەکەیتە پێت تۆ نە مەوجودە فەرهەنگیەکی نە خود ئاگاهیەکی تاریخیت هەس هیچ کامیان نیەی و ئیسرارت هەست لەسەر ئەم مەوجودە تەبیعیە بمێنێتەوە کاکە گیان ئەم ئیسراری تۆ یا حماقەتە یا دوژمنایەتیەکی سیستەماتیکە کە من فکر ناکەم کەسێک کە لەسەر مەرگ مؤلف ئەوێسێت دەیتا ئاخاتە دەرەوە کە من مەرگ مؤلفیش ئەزانم و هرمونەتیک ئەزانم ئینسان ئەحمەقێک وێ پس ئێمە نەتیجە ئەگرین جنابت ئینسانێکی هدایەت شدەی و کەمەرتان بەستگە بە نابودیە مەوجودە فەرهەنگیە کوردی و خولقاندنە کەر و گا و پەز و وڵاخێ بە ناوە کورد کە مەوجودە تەبیعیە سەریشی بوڕی سەریشی نەوڕی مهم نییە خۆ ئێوە ئامدانە هدایەت ئەون تەئمینە بوجە ئەکرێن کە ئەم کارە بکەن. بەڵێ تر هەر ئەوانەی کە ئێستا بۆ خۆیان لە ئەوەڵی قسەکانیاندا کوتیان کە کامیۆن کامیۆن خەریکن دەڕۆن بۆ بەسرە کاکە با من با من ئەم ئاغا بەم ئاغا کە ئەدەبیاتە کە ئەم ئاغا کە بە پۆپۆلیزم گەرەکێسی وارد بێت و کوردبازی بکا پێ. پێی حاڵی کەم موتڵەق لە زوانە عەوامانە و ئەشعارە عەوامانە موتڵەقەن ژنە لەش ژنە لەش جنسیە ژنە ئەدەبیات عرفانی مەخلوق خانەقای یەهودی هندیە هیچ ڕەبتێکی بە عەوامە کوردستان نییە 1 میلیۆن نمونەت بۆ تێرم و 1 میلیۆن نمونە مطلق لە ئەدەبیات فولکلۆرە ئەسڵەن خوا نییە و عرفان نییە و قنگە ئاسمان نییە ها. شەوێ بووم بە میوانی دەسم برد بۆ مەمانی فەرمووی لاوەکە فەرمووی وامەکە لاوە ها تۆ یەک نمونەیە بەیت کوردی بێرە و عەوامە فولکلۆر کوردی و عەوام بەحسی ئەکا و بەحس خوا ئەکا و عرفانە خوا ئەکا بێرە ئللا ئەوەی کە لە قنە خانەقا و تەکێن هاتوێتە دەرەوە ئەمە نە مەشاهیرە کوردن ئێوە وە زۆر گەرەکتانە مشتێ هندی یەهودی کەنە مەشاهیرە کورد وە زۆر ها. باش پرسیارە کاک پەیمان ئەگەر ئەو مەشاهیرە کوردانەی کورد نین مەنتق و مەنتقی ئەوەی لە چیدایە کە بۆ نمونە حافز یان سعدی فارسن ئێمە چۆن بزانین ئەوان فارسن ئەگەر نالی و مەحوی کورد نین یان لە جیهانی کوردیەوە سەرچاوە نەگرتوونە هەمان ئیستدلال کامە بۆ کام ئەوانەی جیهانی خۆیان نییە. کاکە کام جیهانی کوردی ئەمانە ئەوەی خوایەکیان خۆتان برگەسە دەیڵێن. قنە ئەمانە خوایەکیان برگەسە قنی ئاسمان عاشقی ئەون. ئێ هەمە هەمان کارە کە مەولانا ئەیکا، هەمان کارە کە بیدل دەهلەوی ئەیکا ئەحیانەن، هەمان کارە کە ئەحیانەن بایەزید بەستامی ئەیکا، ئەبو سەعید ئەبەلخەیر ئەیکا، لە نەهایەت لوتکەی عاشقیا. چی کردگە مەسەڵەن چ تەفاوەتی کێس تۆ چ جەهانە کوردی ئەکۆڵی تۆ لە قنە نالی چی لێ ئەکۆڵی تۆ بێجگە لە عرفان و قنە ئاسمان و عشق بە خوا و دەورێ دەر ساقی وەلای مەحزوندا لەیلاسا بویەر وەلای مەجنوندا جام جە سەحبای دیای باڵاکەت ئالودەی قوبار تۆز پاڵاکەت ساقی خواس لەگرا ساقی خواس لەگرا ئاغە گیان. ئەمانە گشتی لەسەر یەک بەستەرۆتێن کوێی کوێی کوردیە ئەزانی کوێی کوردیە ئەزانی کامە کوردیە تام پێت پێشم کامە کوردیە مثال بەم بۆت بێسا لە ئەدەبیاتە فولکلۆر لەو کەلە و دەنگی ساستێ هەڵاڵە و زەمزەمە دەنگەکەی خانم ناز تێ ماچ کەم ئەو دەمە دەم لەسەر دەمە و دەست لەسەر مەمە لاڵ بم ئاگری کردەوە شەو لەسەر سینە و مەمکەکەی ڕۆژم کردەوە ئەرێ یەزن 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 ئەرێ یەزن باخچە ڕێزن شێخی لۆ نەیکا وە ژن وە کەنیشکی بێ تۆ بۆ من شووی گول شووی پیسکە شووی باوەسیری ئەمە جوانیتە خۆڵ وەسەر پیری ئەمە کوردیە کاملەن کوردیە خۆ من و تۆ کردمان شەرتە دووە دوو نە من بیگرم یار نە تۆ بیکەی شوو ڕەنجە بێوەرم هەرەس وە ماڵم شیروای کێم داگە و کێ تێتە پاڵم قیتە قیتدە لەیرە نیشتیدە یا دووس گردیدە یا کەڵ کوشتیدە لان کۆڵێ هەی لان کۆڵێ لانک لە دار هەنارێ وەستا بێ لە تارانێ لانکی دروستکا بۆ چاوجوانێ ئەی ڕۆڵە سەر دڵ خڕبی باب مردووبی شەو درەنگە بۆ جێژوانێ چاوە ڕۆژە ڕووناکە هەموو عالەمە زانێ دایکەکە دۆسی هەس دۆسی هەس نفرینە کوڕەکەی ئەکا مناڵەکەی ئەکا بۆ ناخەفێن بڕاتە سەرە قەرارەکەی کاملا کوردیە زندگی ڕۆژمەڕەی ئینسانە کوردیە فاقدە خوا و مەعشوق و قنە ئاسمانگە سرفەن نیازگەلە مادیە ئینسانەکانە. عەمرۆ نەمێنێ پەیشوو کەردەنی و شەوان چون مەیموون نیشۆ گەردەنی و ئاخم چەنی کێ سەرمەنیەی سەرین پەی کێ گێڵ نیوە ویەردەی وەرین قیتە قیتدە لەیرە نیشتیدە یا دووس گردیدە یا کەڵ کوشتیدە دی ئشارەتت کرد بە دەسە ئەنقەس یانێ دیقە بۆ دۆسە تازەم هەس. چەنێ فەرقی بوتەکە و تڕهاتەی عیرفانیە چەنێ فەرقەکە 1 میلیۆن دانەی ترە بۆ بێرم هەروا وەو هەسارەکەی بانە کولیایی کافر نەخەوێ شەو وە تەنیایی ڕەنگ لە ڕووبڕیای شوونی یار وەخوەم چاوەیل هەڵقەدای پای دیوار وەخوەم لە دویرەو چڕم بناسی دەرگم لەی کوورەو بویە نەمەنیە ڕەنگم. چەنێ ترە بۆ بخوێنمەوە ئەمانە گشتی کوردی بوو ئەوانەی تۆ بەحسیەکەی حەکی کوردی نییە. کوردیەکی ترە بۆ بخوێنمەوە شێخ ڕەزای تاڵەبانی حەتوە حەتکە خانمە پیرۆز خاتوونە ژنە حەسەن کنۆشەکە بچۆ شعرەکەی بخوێنە مناسب نییە من لە مستەی جابی خوێنمەوە خاتوو پیرۆز ئێژێ ڕزا وەزەفتم ڕزا وەزەفتم هیچ کەس نەکردن تەعەداوی زەفتم دەمت وە مابەین چاڵی ئەشکەفت ئلا ماشاءاللە ئەوە من سانسۆرم کرد بچۆ هەجوێکی مطلقی ژنانەی ئەکات. بزانە ئاغا ژیوار وا ئێوە هەڵگەڕیاگ نوێژن جامعەی دواکەوتووی کورد و فمنیزم و ئێژێ لەو مەنتەقەی دیواندەرە پیاگێ چووە داوای ژنێ براکانی دانیشتوون بێوەژنێ بخوازێت براکانی دانیشتوون ژنە هەڵگەڕیاوە وتی کاکە گیان تۆ بۆ ژنە خوازی وتی وەڵا دەی بنەوانێکم بوێ تۆمانە وتی نا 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 تۆ حیچێکە لە دەستێت وتی یانێ چی وتی یانێ شتێک لە دەستێ وتی ئا وتی مەسەڵەن چەنێ هەفتەی چەند جار وتی وەڵا مانگێ جارێ وتی ئەگەر مانگێ جارێ کە بچۆ براکەم مێوانە خوام ئەم دەردەسەرە مەخە گیانە خوات هەڵی بووین لە وەسەتە تەواوە براکانیە هەڵگەڕیاوە کاورا وتی ئەگەر بۆ دانەیەکە و مانگێ بێرۆ مێوانە خۆموە ئیتر ژن مەخوازە ئەمە جەهانە کوردی ئاغا گیان ئەمە ئینسانە کوردیە ئەمە تەکە مەحوی و نالی و نازانم دەمە قۆپان و سپێونە بوگەن و ئەمانە فەرقەکە خیلێ فەرقەکە ئەگەر تۆ هیچ هەماهەنگیەکت بین زندگی فولکلۆر زندگی زیست اجتماعی ئینسانەکان لە تەزاهورات اجتماعیان لە بۆنە و مەناسم و مەراسکیان لە غەم و شادیەکانیان لە مەرسیەیان لە گۆرانیان لە هۆرەیان دۆزیوەتە کە ئەدەبیاتە عرفانیە بەندە ئانچێ کە ناوی ئاخێزە تەعتیلی ئەکەم و ئێژم ئێوە ڕاست ئەکەن ئێمە مشتێ سپێونە گۆشەی خانەقا نشینە هەتیو باز و گین وا ئێوە گوزارشی ئەدەن. دەستان خۆشبێ مەمنون کاکە بوەخشن. دەست جەناب خۆش بێ. دەستی جنابت خۆش بێ کاک پەیمان منیش بەیتە ئشارە بکەم کاک عوسمان هەورامی ئێژێ مردم گیان مردم تۆ بۆ کێ مردی بە زوان هەورامی بە شێوە کوردی کوردیەت شێوەی زندگیە دەی جا ئەمە ئەم فلۆکلۆرە قیاس بکە لە تەک نالی و مەحوی و عرفانی سوفی دەرویشیە فەرموو کاک. ببورن دەستان خۆش بێت من هیچ کۆمێنتێکم لەوە نییە چونکە ئەسڵەن لی نازانم و ناچمە ناو باسەکەش ئەگەر نەڵم کاریگەری تێ نەکردم وەڵا درۆ دەکەم بەسە بۆ برادەرەکەیشم نووسی کە ئەمەی بەنیسبەت فۆلکلۆر دەڵێ ڕاستە بەڵام من کە هاتین لەسەر stage ەکە باسەکە شتێکی دیکە بوو هەر بۆیەش من ویستم قسەی تیا بکەم و کاک ڕەحمانی ئەوەی کرد مەسەلەکەەوە نەبوو کاک پەیمان پرسیارەکە ئەوەیە ئێمە چۆن بزانین حافز و سەعدی و ئەوانە فارسن و ئێرانینە مادامی کە ئێستا دەڵێین مەحوی و نالی و ئەوانە کورد نین ئەنی چونکە ئەو شانازیان خەریکە پێدەدەی کە ئەوان لە ئێمە باشترن بەو دەلیلانەی کە ئێمە خراپین. نەخێر نا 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 بەڵام نەخێر باشی نەتگرت ئەوان جارێ نەتگرت بزانین ئەوان بۆ فارسن چونکە لە نەکە یەکێکی نا جوگرافی ئاغا داین کاک نەتگرت پەیمان. کاکی کاکی گیان نەتگرت کی ئێژێ حافز و سەعدی باشە کی ئێژێ مەولانا باشە بە باوەڕ ئێمە مشتێ ست سپێونە ئەمرەت بازە ئەمرەت خانەیە هندی یەهودین ک لە بهتەرین حاڵەتا ئەم پرتۆکانەیان لە هندوستان هاورگە مولەقەبیان کردگە بەمانە شیعریگە چاوی دەرەهات شیعریگە جەهانێک کە تەولیدی ئەکات جەهانێکی قەتیسماگی لە خۆوە دەرچووگی خەسیاگی عیرفانیە کێوت کەس ئینسان های گەورە یەکن بەندە قیاس شعر و مەفاهیم عرفانیم کرد وتم لە context شعر عرفانیە ئاغای نالی و مەحوی ناگا بە تۆزە بەرپێی سائبە تەبریزی ئەخ ناگات کاکە گیان ئەو بەو مەعنا نیە جیهانێکە ئەوان تەولیدی ئەکەن جیهان قەشەنگێکە کاکە گیان گوێ بگرە من ئیستە مثالم بۆ تاوردەوە ئێژێ ڕەنج بێوەرم هەرەس وە ماڵم شیروای کێم داگە و کێ تێتە پاڵم okay ئەمە بە تۆ ئێژێ سەردەمانێک گوزارشێکی تاریخی ئەدا لە وەزعیەتە ئیجتماعیە لە جێگەیەک لەم کوردەوارە. کاورا چوگە داوای کەنیشکە کاورای کردگە چاوی نەکەوتگەسە دەم و چاوە کاورا جا ئێژێ کۆمەڵگای پیاو سالار چاوی نەکەوتگەسەوە دەم و چاوە کەنیشکە کاورا کاورایش کاورای زۆڵێکوگە دوو کەنیشکی بووگن دانێکیان زەریفوگە دانێکیان ناشیرینوگە دانە ناشیرینەکە کەس نەیخواستگە مەسەڵەن ناوی فاتموگە. زەریفەکەش ناوی بەیانوگە. کاورا چوگێسی وتکێسی من سەت مەن ئەدەم بەیان بخوازم وتکیانە بەیان هنە تۆ خۆ شناسنامەی نەوگە. دەی ڕۆژە زەماوەن ئتفاق کەوتگە پەردە ئتفاق کەوتگە چوگە تارا لابدات تماشا ئاکات ئەمە بێفەڕەکەس ئەمە فاتمە خۆ بەیان نییە. ئێژێ ڕەنج بێوەرم هەرەس وە ماڵم شیروای کێم داگە و کێ تێتە پاڵم. متوجه بووی؟ تاریخ تۆ وا لە ناو زیستە ئیجتماعیە مەردم تا زیستە ئیجتماعیە مەردمت 180 دەرەجە بەرخەلافە پرتۆکێکە کە بۆ تۆ بە عینوانە میرات بەجێیان هێشتگە بەرخەلافە ئەوەسە من ئایستە پێتم وت وتم دانەیە ژن دیواندەرەی لە حزوور برا گەردەن کڵۆفتەکانیا و کاورا هەڵەگەڕێت و ئێژێ بابە گیان ئەگەر مانگێ دەحفەیەکە بێ مێوانە خوەم وە ئیتر ژن مەخوازە. تۆ بە من بێژە کێ جورئەتەکا وەها قسەیە لە حزوور براکانیا بکا ئەگەر جامعەی کوردی ئەو جامعسە وا ئێوە باسی ئەکەن دواکەوتگ و ژنە مورد زوڵم واقع بووگ و زاتی نیە قسان بکات. ئەو گوزارشە وا بە نەفع دانە کە جامعەی کوردەواری لە بەین بوەن و ئینسان کوردی لە بەین بوەن. متوجه بوو ئاغا گیان لەگرا تەزادێ کە ئێمە هەسمان لە نابود کردن جەهان کوردی و مەفهوم ئینسان کوردیە متمدنە و تەبدیل کردنی بە مەوجودێکی تەبیعی خەسریاگە کە بە ئەبزارەکان دنیای مدرنە نۆرمهای حاکم ئینسانێکی داپڵۆسیاگی بێ هویەتی فاقد وجودی هاڕیاگی لێ دروست ئەکات. ئەم تەزادە بگرین ئەوجار بە بە حەملە بە ئەتیکەتە ڕەوانی بە یەکتری ناکەین ئاغە گیان نایکەین دانیشین وردە و ئەوینۆ نایژین ئەو بەڕاستی خەیلێ مهمە کە تۆ زەخیرەیەکی عەجیب و غەریب و توانمەندت لە زیست ئیجتماعی هەست تۆ ئەسڵەن تەوەجوهت کردگە بە مەناسک و مەراسمێک کە لەسەر زەمینە ئێمە هەست تۆ ئەسڵەن تەوەجوهت کردگە بە زوانە فارسی تا ئیستا هیچ کەس برای نەمردگە تا سێوەڕۆی بوێت تا ڕۆڵەڕۆی بوێت تا پشکیانی بوێت تا کوڵم ڕنینی بوێت نێسی فاتحە خانی هەست نێسی تا سوێی بوێت و تا هۆرە بکات تا دەروون تا زوان لە بەیانە تەسرە دەروون قاسر بێت و بە ئاوا بگات نێسی زندگی ئیجتماعی پێ نەکریاگە ئەم زوانە. کەس برای نەمردگە بەم زوانە. یعنی تۆ عەزیزم تەمام گەنجینەی بەرپێی خۆت چون تەوان استخراجە نییە پاڵە پێوە نیاگە ئەمە هەمان حکایەتە دنیای ماتریکسیە کە تۆ بەجێ ئەوەی کە بە جەنگەڵ بنواڕی خەریکی بە نەقشەکەی ناویگەیشنە ناوت دەسە ئەنواڕی. تۆ بەجێ ئەوەی لە دایک و باوک و دەوروبەر خۆت دەست پێ بکەی چوگیتە ناوە قنە ئەوەی بزانی فەڕانسەویە دەرمەوردە تۆ چیە ژیت خۆتە کردگە بە ئۆبژەی کابرای فەڕانسەوی گەرەکتە مەفاخر بفرۆشیت و کاورای سپێون هاتکە ئێژێ حافز پیای گەورەیەکە چاوی دەرەهات گەورەس حافز خەریکە دنیا و یە کەسیفە سپێونێ بەحسەکات کە دنیای من نیە و جەهانە من نیە. تو ئەڕۆیت ئەگەڕێ قمە مەحوی دەرەخە ئێژی وەڵا ئەو دەی منیش مەحویم هەس. ئەمەی کە تۆ واکنشیت لە قەراردانە مەحوی لە مقابڵە حافزا واکنشیت. لە دەرهاوردنە ئەڵماسخانە کەنوولەییا لە بەرامبەرە ئەبولقاسمە فردەوسیا هەی. تو ئالەگرا دووڕیاگی. و چاری ناکەی ئەسڵەن چاری ناکەی چون ئەو زەمینە ئەو بۆ تۆی تعریف کردگەسۆ ئەو بۆ تۆی تعریف کردگەسۆ هەرچی بنجوڵێ سیداگیەوە تۆ ئەو تاریخی بۆ تۆ نووساگە ئێژێ بەدرخانە سپێونێ ئیعلامە ئیستقلالی کرد ولی خوا هەڵی ناگرێ شکستی خوارد لە ئیمپراتور عوسمانی. تۆ یەکەم ڕفاقەدە هەرچی شتە هەی لە خۆت و سەر و کوڵم و سوورەوێ تۆ و دڵت تەنگەوێ و فرمێسکی ڕژێنیتە خوارەوە. ئێژی وەڵا ئێمە بەدرخانیەکانمان بوو ئەما لە ئەسڵا ئیمپراتوریە عوسمانیە بدون شواهد مادیت تەسبیت کرد بەسەر خۆتا بە بەدرخانە نەبووگێکی ناموەفەقی ناکام ها وەکو قیامە ئەبوو مسلمە خوراسانی کورد سیحجامەگان ئەم ئاغا ئەچێت ئومەویە لە کار ئەخات عەباسیان تێرێتە سەر دەور عەباسیان خۆیە کوژن ناگەهان بوو ئەبوو مسلمە خۆراسانی خۆی نەوە خەلیفە دەی نەیەکریا جەهان ئیسلام قبولی نەیەکرد چۆن جەهان ئیسلام قبولی نەیەکرد مەرتی کە ئەحیانە لە جەهان ئیسلاما خەلیفە قودرەتمەندترین فەردوگە ئەم خەلیفەی کوشتگە کامە نێرە کەرگەرەکی و لە بەرامبەریا بێوسێ خۆی کاتە خەلیفە هیچ کەسێ تو چۆن سابتیەکەی حکوومەتە ئومەویان بووگە چۆن سابتیەکەی بە قیامە ئەبوو مسلمە خوراسانی خوێڕی. خۆ هیچ شەواهدە مادیەکت نییە هەست نە دانێ کوردە ئەحمەقی حەزی پێکە ئەبو مسلم خوراسانی ئەحمەق کورد و هەر بەم ڕاحەتی ئاغەگەم هەر بەم ڕاحەتیە تۆ لە زوانە عەوامانەی دەوروبەر خۆت تێناگەی فەرهەنگ خۆت دەربێری لە فلکلۆر خۆت تێناگەی فەرهەنگ خۆت دەربێری چونکی تەقنە هەژارە موکریانی مشکلەکە ئەمەسە ئاغە گیان تۆ نازانی ئینسان متمدن چ شکڵی دروست ئەوێت مەفهوم کوردی چۆن دروست ئەوێ؟ تەمەدون یەعنی چی؟ مواجهە بوون لەگەڵ ئاشوو و پاسخدانە بە ئاشوو یا خاوس یەعنی چی؟ بۆیە ئێمە وەڵا ئەگەڕی تەقلید کەین لە دیگەران بۆکزەری ماغە گیان دەستان خۆش بێ من دەسم گیرە ئیتر یەواش یەواش شێ مەحەلە کارەکەم تەرکەم ئەژنەفم. دەستی جەنابت خۆش بێ ئەڵبەتە بۆ دەستی جەنابت کەسانێک خۆش کە بێت. ئاگادار نین کە ڕوومەکە ئێمە لەسەر بەحسێک کە لەسەر ناسیۆنالیزمی کوردی لە کڵاپێکدا بەرقەرار بوو دەنگەکانمان لێدەدا و خەریک بووین نەقدمان دەکرد کە کاک ژیوار هەندێک پرسیاروانان مەترح کرد و کاکەمانی جوابیان داوە. ئەگینا ئاغای شێخی خەریک بووین دەنگی جەنابتمان لێدەدا اتفاقا نەقدمان دەکردەوە لە تاریفێک کە جەنابت خەریکی لەسەر ناسیۆنالیزم ئەیدەی لەگەڵ ئاغای مەحموود چەلەبی و ئەم کاک ژیوارە و کەسانێکی تر. کاک رەحمانی گیان ببورە وەڵا من دەبێ بەجێتان بێڵم گوێگرتان دەبم چونکە لەسەر کارم دەستان خۆش بێ ئیسفادەم کرد بەخێر بێی بەڕاستی خزمەتتان کاک. بەس پێشنیار دەکەم بە دادەهاناش کە ئەم چاوپێکەوتنە دەگە سادق زیبا کەلام ڕیکلامەکەی نەبینێت گوێشی لێ بگرێت اینجا دەزانێت کە ڕەنگە بۆچوونەکەی بگۆدرێت بە هەر حاڵ سپاستان دەکەم و دەستان خۆش بێت. ممنون لە جنابیشت پێشنیارەکەت ئاقای ژیوار مەعزەرەتم هەست من کولەن نە ئەهلی ڕکلام تماشاکردنم نە ئەهلی گزیدە و خولاسە خوێندنم ئەگەر بە هین نەوێ هەر لەسەر فەرمایشەکەی جەناب وایژی تکست بخوێنن هەمیشە تەرجیحم ئەوەسە کە لە سەرچاوەکە و مەطلەبەکان هەڵبگرم اتفاقا نە یەک جاریش یەک جاری تریش بعد از ئەوە بۆ خاتری ئەوە کە جێهایەکم مەد نەزەرم بوو جیای بکەم و چاوم لێ کرد و کامڵەن لەسەری ئەو بابەتە سوڕم ئیسە پێخۆش و بعدا نەتوانین لەسەری قسە بکەین. زۆر سپاس. نازانم دەنگەکە لێدەم ئەڵبەتە ئاغای شێخیش هاتنە سەرەوە فەرموو شێخی ئەگەر جەنابت فەرمایشێک تێ فەرموو. وەڵا من هیچ فەرمایشێکم نەبوو دەستان خۆش بێ من ئەوەم دی وتم زانم چۆنە پەم باشە نەقدی ناسیۆنالیسم بکرێ ئەمانە وتم لەو وەختەوە هاتمە ناوە و تەنیا باسی عرفان و شعر و گۆرانی و موسیقی کوردی بوو هەر زۆریش بوو یەک نەفەریش قسەیەکەین لەو کاتەوە من هاتم یەک نەفەر قسەیە کرد لە ڕوومەکە پرسیم خەڵک پێکەنە نمزانی ئیتر جەنابە و فەرمووت کە ناوی تۆیشمان بردە و لەسەر جەنابیشە قسە ئەکەین وتم دە فەرموو من خۆم لێرەم چییە فەرموون با لانیکەم مافی ئەوم بێ کە فێر بم چ ڕەخنەیەکم لێ یا چ شتێ لەسەرم کراوە گەر شتێک بوو بتوانم جواب بمەوە لە خزمەتانە کاک یعنی من تەها نازانم یەک لەسەر چی دەقە نه ئەگەر خب البته ئیجازە لەسەر هەبێ تۆ جەنابت وەکو شخص ئەگەر ئیجازە بدەی وەکو شخصی جەنابت کە نا من عەرزم کردی وەک قسەهایە کە لەو ڕوومە کراوە لەسەر ناسیۆنالیزم و ئەم مەسائلە ئەگینا ئێمە جەنابت ناناسین تاکو بمان هەوێ لەسەر باشە جەنابت بە قسە ها لەسەر قسەکانی من ئەفەرموون بەڵێ ئەفەرموون کە چیتان وت ئەگەر من ئەوەی سەر خۆم لێرەم بە لە خزمەتانە. بەڵێ خب ئەوەی کە لێمان داوە دوای دەتوانن ڕوومەکە جواب بدەنەوە ئەوەی دیکەشی لە ئێستاوە من لێی دەدەم و یاران نەقدێک کە لە تەعریفێک هەیەوە لەسەر ناسیۆنالیزمی لێدەن و ئەم مەسائلانە یاران دەتوانن نەقدی خۆیان بکەن و ئێوەش دەتوانن مادامێک کە حزورتان پەیدا کردووە خب باشتر و دەتوانن قسەکانتان ئەگەر پێتان وایە لەوێ کاکە گیان بێسە تا من تەوزیحێ بدەم مادام ئەم ئاغا تەشریفی هاوردگە وە لەوێ سمیناری گێڕاگە و ئێوە قسەکانتان لەگرا لێ ئەدا با من لەگرا محل نزاع مشخص کەم تا دووبارە بە شێوەی پەراکەندە دەست نەوەشنرێت من ئەگەڕێمەوە سەر قسەکانە ئەوەڵم کە کردم تۆ وەختێ ئێژیت من لە نظام سوڵتە عبور ئەکەم نظام سوڵتە بریتییە لە نۆرمێکی حاکم لە ئیدارەی جامعە، ئیقتساد و سیاسەت. یەعنی تۆ لەگەڵ نۆرمێک بەناوە سەرمایەدارییە لیبراڵییە دموکراتیکا ڕووبەڕوویت. یەعنی تۆ. ئیستە ئێشێ سەرمایەداری نەقدۆ کەیتۆ، لیبراڵیزم لە لەحازە ئەندێشەی سیاسی و ئیدەی سیاسیا نەقدۆ کەیتۆ، دۆمۆکراسی لە شێوەیێ ساختارە بورکراتیکا نەقدۆ کەیتۆ. ئۆکەی ئاغە گیان تۆ بۆ ئەمە بۆ ئەمە وەختێ تێتە سەرمایەداری تۆ لە پرۆدۆنۆ هەست تا مارکس و تا گرامشی و تا نگری ئەمانە نەقادانە سەرمایەداری. تۆ وەختی ئەچیتە حەوزەیێ دۆمۆکراسی. تۆ ئەگەر ئەگەر ئەچیتە سەرە دۆمۆکراسی لە ئەفلاتونەوە توانی دەسی بۆ بوەی تا جان دیۆوی. تۆ ئەگەر ئەچیتە سەرە لیبراڵیزم ستونێکت هەس بەناوە کارڵ شمیت. لە نەقد لیبراڵیزمە. ئۆکەی تۆ گەرەکتە بەحسە ناسیۆنالیزم بکەی ابتداء ئێشێ تەبارشناسیە لە ناسیۆنالیزم بکەی بعد چگونگی چۆنیەتی دروستکردنە ملت بکەی جا ئەو جار بگەیتە سەرە ئەمەی کە تۆ ئەسڵەن شتێکت بە ناو ناسیۆنالیزم کوردی هەس یا نیست. من لە مقدمەکەیشا ئشارەم پێ کرد. من لە قەرارداد 1555 هاپسبورگەوە دەسم پێ کرد تا 1649 وێستفالیا تا 1755 لیسبۆرن. ئۆکەی ئاغا گیان تۆ ئشێ بێی وەکو ئەم ئاغا ژیوارەی وا تەشریفی برد و ئاخری نەیوت گڵ نرکێس و من پێیم وت تۆ هیچ ئیدە پەردازێکی ناسیۆنالیستیت نییە و لەگرا درۆ ئەکەی و گوزارشت درۆ ئەدەی. تۆ وەختی ئیدعا ئەکەی ناسیۆنالیزم کوردی مەوجودە یە تەبارێ لەم ناسیۆنالیزمە بە ئێمە بدە. یە تەبارێ هەرم ئاغای ژیوارە وایسە چوە دەرۆ خەریک بوو هەنێ قسەی دەرمەوردە کۆمۆنیزم ئەکرد تەمامە قسەهایێ کە ئەیکرد دەیتاگەلە غەڵەت و بەرداشتگەرە غەڵەتێ بوو کە متاسفانە نەگەی بە نەغدە ئەو بەشە لە قسەکانی. ئیستەم ئاغا کە تەشریف دەگرا بدونە پێناسەکردنی بدونە دانە هیچ تەبارێک لە ناسیۆنالیزم بدونە تەعقیبکردن چگونەگی ملەتسازی بدونە دانە هیچ گوزارشێ لەمانە ناگەهان ئێمە ساحێو ناسیۆنالیستە کوردین. چ شکڵیە؟ ئەوەڵەن پاسخ ئەم سوعالە ناداتەوە ئێمە خۆمان بە خۆمان وتگمانە کورد یا دیگەران بە ئێمە وتگیانە کورد؟ ئێشێ لە کەسێ کە لەم بوارە خەریکە کار ئەکا ئێشێ لە ئەنگڵگەلە جۆراوجۆر بە قەوڵە ئینگلیسیەکان یا زەوایای جۆراوجۆرۆ ئەمە بداتە بەرە حەملە وە جواوی باتۆ ئەنا نە لە ناوەڕاسم مەتڵەب و یەهەو داوەزێتە خوارۆ کە ئێنگار هێمە گشتمان گشتێ ئەزانین. کاک پەیمان. فەرموون ئاغا. فەرموو کاک شەهاب. فەرموو کاک شەهاب. کاک شەهاب دەنگتان نییە جەنابتان مایکتان بەسراوە. کاکە من مەحەلە کارم تەعتیل ئەوێت لە هەر کوێ بتوانم بەشداری بکەم بەشداری ئەکەم بەڵام میکرۆفۆن وا لە ئەختیارە خۆتانە من سەتیرتەکەم دا دەستان. بەڵێ دەست خۆش بێ کاک پەیمان. کاک شەهاب مایکتان پێشتر کردەوە دەبینی قسەکانی کاک پەیمان دەفەرموون مایک خزمەت جەنابتایە فەرموون. دە باشە وەختی من نازانم هەر پرسیارەکەم ئەوە بوو پرسیارێکم کردم باشە من بنیامی حاضر و ئەو قسانەی بەرەو هاتم کاک پەیمان گەرەکم بێژم کاک پەیمان ئەم قسانە کە هەموو جنابە ئەیکەی جوانە منیش لەگەڵ هەندێکیان وەلی کچی قسەی کولیە تۆ توانی بێژی شەهابی شێخی یا کاک دیار یا کاکە کۆ ئا ئەم قسەت کردم لەسەر ئاوەی ڕەخنەم هەیە خۆ ئەمەی کە تۆ داستانی مەسەلەن فەلسەفەی ناسیونالیسم لە بنڕاوە بۆم دگێڕی تۆ یا فەلسەفەی بوون یا نەبوون مە بەشەر یا نەشەر ئەسڵەن هەیە بنیامان هەیە نیمانە ئەمانە بۆ من دەردێ داوا ناکا کۆنکرێت و ڕاست ئەڵێی کاکە ئەو قسەت کردووە ئاوە ئاوەی بەم دەلیلە پێم نەخنم هەیە یا کۆنکرێت و نازانم ڕاست کاکە فەرموو کۆنکرێت و ڕاست جەنابت فەرموو ئیدعا ئەکەی ناسیونالیزم کوردی مەوجودە هازا گوی هازا مەیدان گەزی کە بزانم چۆن مەوجودە فەرموو. بەش هەرەونا. ئەگەر عمق سوعالەکەی من ئەگەر عمق سوعالەکەی من تێبگایتە ئەتزانی هەر ئەوەنە بیسی تۆن وەزنێسی هەر ئەوەنەکە دا بێزەحمەت گەزی کە. باشە بە باش کاکە گیان بە هەڵ ببەخشە کە ئێمە لە ئەنازەی تۆنەکەی جەنابتان نین وەلێ ئەو شێوە قسەکردنە. ئەوەی کە تۆ مەسەلەن منیان دێتە کڵاب هاوس باشە و ئەم فەرهەنگی دوو سەعاتە جەناب لەسەر کاکە فەرهەنگی گیان بەحسە عیرفانی و ئەخ... فڵان کاکە بەحسە ئەخلاقی عرفانی تەکی منا مەکە سوالە وازحە لێ جەنابە ئەکەم ئەیکێ کاکە گیان سوالە وازحە جەدالە ئالە گرا جەنابت لە لەحازە عەقلیەوە من ورد کە دەسە خۆش بێ نا من جەناب کێشەیەکم ئیدعاکەی نییە. ناسیۆنالیزم کوردی کاکە گیان لە گرا ناسیۆنالیزم کوردی ئیدعاکەی مەوجودە هازا گوی هازا مەیدان ئادەی ثابتی بکە کە ناسیۆنالیزم کوردی مەوجودە. بەم شێوە ناکرێ گەر تۆ ئیجازە نای هیچ کەسێ قسە نەکا. تۆ خۆت وەختێ قسە ئەکەی لە ئەفلاتون وێری ئەخۆ تا جەنابت گۆرانی خەریکی ناس تکاکە دەچیتە نایەڵێ بواری ئێوە هیچ کامتان نایەڵن ئەمە چ ڕەوشی فەرموو قسەکردنێکە؟ فەرموو بەڵام خۆ ئێمە دی ئیجازە هەر نادەین کەسێک دەمەکەمە لێرە چوار بە نەفەرە علم بەرتە ناو ئەخلاق قسەن چۆن فەرمووم پرسیاری براکەم جەناب مشخصم من لێ نەنا کرا و مشخصا دەستی بۆ بەرە مایک دوو ساعت بۆ جەنابت فەرموو. وەختی من قسەکەم سێ نەفەرە برێتە ناو قسەکەم ئەڵێ فەرموو ئەوە فەرموو نییە من جەنابە قسەکەی هەر لە وەختاکینەکە دابەز ئەخەم کە قسەکەی جەنابە ئەخە کاک ببیسم شاب ئێمە کە لێرە بزانم ئەڵێ چی معلمی ئەخلاقمان دە نەهێناوە ئێمە لێرە جەنابت لەسەر ناسیۆنالیزم قسە دەکەین پرسیارەکە مشخصا لەسەر ناسیۆنالیزم لێت کرا موجودە یا موجود نییە فەرموو لەو بارەوە قسە بکەن یەک ساعت من وەختت دەدەمێ بەڵام بێ سەر ئەوەی کە ئەمە نازانم ئەم ئەدەبیاتە و ئەم لێرە ئەم تووڕەبوونە و ئەم تۆنی دەنگە و لێرە بەحسی ئەخلاقیم کلاسی ئەخلاقمان دانەناوە مەسەلەکە ئەوەیە فەرموو. کاکی خۆم ئەمە پەنجمین ڕایە منتان قرتان چۆن فەرمووم کە دیتە ناو قسەکەم ئەڵێم ئەتۆ سانیەیە دیان بە خۆتا بگرە و مێ نا قسەکەم بزانم قساکەم یان نا ئەوەتا هاتم دیزانم میکرۆفۆن لێدە بەس با من قساکەم کاکە گیان من ئاوا دەست پێ ئەکەم ئەساسەن فەلسەفەی من دعا فعدل جەناب ئیدعاکەی وجود نییە تۆ سابتێکی نییە ناسیۆنالیزم من ئەو نێزانم مەبەستم گەرەکمەوە بێژم کە تۆ دیتە شوێنێکی کلاب هاوسی شتێک لە منە پرسی کە مثلەن 20 ساڵە شتە نووسم چۆن نتوانم 20 ساڵە پس و دقیقەی کلاب هاوسیا سێ دقیقەی کلاب هاوسیا باس کەم من لەو ڕوومەیشا باسم ئەوەم کرد من ئەسان ئەو ڕوومەیش نەمزانی گەیشتمە سەر وتم گوێچکەم وەکو ئایسە بۆم عەجیب بووتیان بێ سەر ومانە تۆ چۆن یەبینی من وتم من ئاوا ئەیبینم وەلێ ئەم ویژەگی ئیسا ئایا ناسیۆنالیسمی کورد وجودی هەیە ئەرێ وجودی هەیە بۆچی وجودی هەیە ناسیۆنالیزم سێ دانە مەسەلەن لە تعریفەکانی کە مەسەلەن بێ یا زمان باوەڕە یا دێمۆسە یا ئتنۆسە یا ڕۆمانتیزمە و باوەڕی بەوە بێ کە هەستێکی گروهی گروپێک لە بنیامەکان کە یا پەیوەندێکی خاکیان هەیە پەیوەندێکی زمانیان هەیە کەلتوریان هەیە و باوەڕی بە سەروەری سیاسی خۆی ببێت ئەمە نەوعە لە ناسیۆنالیسمە. جەنابت تۆ ئەتوانی بڵێی خاسە، بڵێی خراپە، بڵێی بە دڵم نییە، بڵێی ڕزاوە، بڵێی نازانم سەرکەوتووە، بڵێی پێشکەوتووە، بێژی نازانم چییە، وەلێ نەفی ئەساسەن وجودی نییە. تۆ ناتوانی نەفی شتێکی کە وجودی هەیە. گوفتمانێک کە لە شێخ عوبەیدوڵای نەهرییەوە، شێخ سەعیدی پیرانەوە، قازی محەممەدەوە، مەلا مستەفای بارزانییەوە، عەبدوڵای ئۆجالانەوە، هەوڵەدا بۆ ئەوەی کە هەویە ئیدێنتیتێتی یەک گەل، یەک گرووپ لە ئینسان لەسەر یا مەجموعەی خاکی یا تەمەدونی یا زمانی یا نەهایەتەن ڕۆمانتیسمی بەیەکەوە تێک بە و بە فکری ئەوەی سەروەرییەکی سیاسی بۆ دروست کا لە مەجموعەی علومی سیاسیە پێژن ناسیۆنالیسم. ئیسە ئەم ناسیۆنالیسمە ڕیشەکانی چییە، غەڵەتە، ئەبوا لە شیعری نالی کەڵکی وەرگرتایە یا لە گۆرانی ناسر ڕەزازی یا لە شوان پەروەر یا لە میکائیل، ئەمانە اجازه ئەسڵەن من بەحسایەکی ترن. فەرموو گیان. اجازه من قەرار بوو پرسیارێک سەعاتێک قسە کەم وەڵێ فەرموو. بەڵێ ئاغای سادقی زیبا کەلام هات لە کۆنفرانسێک کە بۆ ئەنستیتۆ کوردی تاران لەسەر تاریخ نووسی بۆ بارزانیەکان کرابوو سپای پاسداران تاریخ بۆ بارزانیەکان چاپەکات و ئەینووسێت و ئەمانە ادعای کرد کە ئێوە ئەوەی کراوە شۆڕشی ملی نەبووە شۆڕشی قومیش نەبووە بەڵکو شۆڕشی تەریقەتی بووە و ئەوەی کە کراوە لە تولی تاریخدا لە دڵی تەریقەتەوە هاتووەتە دەرێ. ئێوە بە عنوانی کەسانێک کە ئیدعا دەکەن قەڵەم لێ دەدەن و 20 ساڵە قەڵەم لێ دەدەن چ جوابێکتان بە ئاغای سادقی زیبا کەلام داوە و چ نەقدێکتان کردەوە و؟ چەند مەقالەتان لەسەر قسەکانی نووسی تا سابتی بکەن نەخێر وا نەبووە لە کاتێکدا کە قابلی ئیسباتیش نییە جەنابت لە شێخ سەعید و شێخ ڕەزاوە دەستت پێکرد بە من بڵێ شێخ سەعید و شێخ ڕەزا لە کامە مشتومڕی کۆمەڵایەتی جا نێو کۆمەڵگای کوردیەوە هاتوونەتە دەرێ ئیلا لە دڵی تەریقەت و خانەقا تەواوی خواستەکانیشیان خواستی تەریقەتی بوو خواستی عرفانی بوو کە لە دوای ڕوخانی ئیمپراتوریەتی عوسمانی و لەدەستچوونی ڕانتەکانیان لە ژێر دارولخەلافەی ئەستەنبوڵدا ئەمان لە دەوڵەتی مۆدێرندا هیچ جێگا و پێگەیەکیان نەبوو بۆیە کەوتنە جووتە هاویشتن ئەگینا حەج یەک دێڕ جەنابت یەک دێڕ بۆ من تەعریفی کورد بێنە تەعریفی ناسیۆنالیزم بێنە یەک وشە یەک کەلام لە ئاغای شێخ ڕەزا و شێخ شێخ ڕەزا نا شێخ ڕەزا شاعرە. شێخ سەعید و شێخ قازی ئەو محەممەد. ئەستێونەکەی دیکە عوبەیدوڵڵای نەهری. فەرموو. سەید ڕەزایش هەست چۆن چۆن نییە؟ ئیسە ئیجازە هەیە ئەو جواب سەید بەمەوە؟ ڕەزا بوو ئەو داستانی سەید ڕەزا بوو. ئیجازە هەیە جواب دەمەوە؟ فەرموو. بەڵێ فەرموو. بەڵێ من جەنابە ئەڵێی نەمنووسیوە ئەوەی کە جەنابە ئەوە تە چاکە ئەو تەفەکورە کاکە گیان ئەوەی کە جەنابە نەدیوە وا ئەزانی وجودی نییە یعنی جەنابە هەر ئایسە فەرزە لەسەر ئەوە دانا کە من جوابی ئەو شتانەم نەداوەتەوە نەمنووسیوە من 20 ساڵ لەمەوبەر لەسەر ساڵگەردی تەسیسی ڕۆژنامەی کوردستان کە مقداد بەدرحان دایناوە زەمیمەکەی کە ئەو نامەیەی کە میقداد بەدرخان لەسەر ئەو ڕۆژنامە نووسیویەتی و ناویەتی ناردوویەتی بۆ ڕۆشنبیرانی فەرانسەی و میسری و تا میسر و تا ئەو شوێنەی ناردووە لەویا دەقیقەن باسم کردووە کە ئەم کابرا هەر ئەو وەختە بە تەعریفهایەک کە ئەو وەختە ئەوەڵەن نەتەوە ناسیۆنالیزم شتێکە لە 920 بەولاوە بۆ جوداتە یعنی لەو وەختەوە کە ئەم وڵاتانە بۆ جوداتە کوردیش واکنش و ڕاکسیۆنی بەو شتە نیشان داوە مقداد ئیجازە بدە بەدرخان باسی مادام مادام کاکە مەقولەت کاک گیان کردەوە تۆ ئا- ئەوە قسەکە و کاک ئیجازە تاها بە من بێڵێ قسەکە کاکە گیان کاکە گیان کاک ئەتۆ یەک ببەخشن کاک شا ببەخشە کاک شا ببەخشە نات کاک تەها نابەخشم با من قسەکەم تەواو بێ با من کاک قسەکەم تەواو بێ کاک تەها باشە من کاک گیان ئەو میکرۆفۆنە بۆ سەر کاک تەها مەڕۆنە ناو بەحسە ماغا بەسەر هەوە حیچ کامیشیان نێنە ناوم بەحسە ماغا بەردە بۆ من بەسەر بەریدە بۆ من بێڵە با قسەکانی تا آخر بکە. فەرموو فەرموو کاک فەرموو شا مایکەکەت بە کەس ناتنی و مایک فەرموو. کاکە گیان ئێوە هەر سێ دقە ڕایە میکرۆفۆن بەستن و هەر سێ دقە و دوو دقە ڕایە چوار نەفەر دێنەوە میکرۆفۆن دەکەم من ئەمە ئاخرین ڕایە قسەکەم وەڕم فقط جەناب جوابی ئەو پرسیارە پرسیارت کرد ئایا نووسیتە بەڵێ نووسیمە لەسەر ناوی مەقالەکەیشم کوردستان هەژە 98 کە ئاغای مقداد بەدرخان ئا لەو زەمیمە یا ئەو نامەی کە لەسەر ئینتشاری ئەوەڵین ژمارەی ڕۆژنامەی کوردستان نووسێ ئەڵێ نەتەوەکەی من کە ئەوەنە جەماوەریەتی کە ئەونە خاکیەتی کە زمانەکەی ئەوەیە کە فڵانەکەی ئەوەیە لەو شتا تاریفێکی زۆر سادە لە میللەتەکە یانی وەختی ئێژێ نەتەوەکەی من تاریفێکە نووسێ حاڵی بووی بەڵ ئەمانە دانێ نەکراوە دوان نەکراوە سیان نەکراوە منیش ئایسە لە سپیکینگی ئاوا کە ئێوە هەر تریقیشەوە نابن کە منیان قسەکە چوار نەفەر دێتە ناو قسەکانم بەجێوە میکرۆفۆنی ئەو کابرا بەسن کە بەو دەنگە بەرزۆ ئەڵێ منبەری مامۆستایە تا دوو دەڕای قسەیم نەبیستن من لە شوێنێکا وازانم ئەوە ئەسڵەن جێگەی دیالۆگ نییە بەداخەوە جێی بیرکردنەوە نییە من اتفاقا پێم خۆش بوو بێم نەقد لەسەر ئەوەی گوێنی گوتارێکیەوە کە نەقدی ناسیۆنالیزمی کوردیەکە بێم گوێچکە بۆ مانەوە لێ وتی سەعاتێکە خەریکم کاکە فەرموو ساعتێک خوتبە لێرە و بدەی فڵانە فەرموو بیسم فەرموو یەک ساعت کاتێکی خۆش قسە من بکە جوابم داوە کاکە سێ دەفعە هەر لەو هەر سێ ئەم دەرمەکە ئەم کاک کە شا سوعا پرسیارم کاک شا لێکەن ئیجازە سێ بدە دەفعە میکرۆفۆنەکەتان بەستم. ئیجازە بدە کاکە گیان من میکرۆفۆنەکەم بەس بکە کاک پەیمان دەمزانی کە دەیەوێت پێم بڵێ کە کاک تەها مەجالی کرد. کاک تەها ئەوە بەهانەتان دا دەسە کاورا بخلیسکێ دەرچێت حاڵی دواغە بەڵێ گیان بەڵێ ئەلبەتە ئەوە کاک شا جێگەی جەدەلە و جێگەی بەحس نییە و ناسیۆنالیزم ئەمەسە و کاکە گیان ناسیۆنالیزم فاشیزم و ناسیۆنالیزم لەسەر ئستەیتە وێسێت ها کۆمۆنیزم لەسەر تەزادە تەبقاتی ئەوێسێت بۆ من بێرە یەکی لەم جەریاناتەی کە تۆ بەحست کرد تئۆریزەکردنە بە دەوڵەتبوونە کوردی کردگە ئادەی ئیتر خۆ ئەمە کەوای پولەکەی نەگەرەکە 20 ساڵە ئەنووسم و تەفەکوراتم بۆم خڕ و ناکرێتەوە خۆ نییە ناسیۆنالیزم و فاشیزم لەسەر زەرورەت دروستبوونە ئستەیت ئەنووسێ لەم سپێونە قێزەونانەی کە ناوت بردن دا دوو زەحمەت چوو چوار مەقالە خە دەرۆ بەحسە تئۆریزەکردنە ئستەیت یا دەوڵەتیان کردگە تۆ بەحسە بڕێ خوێڕی ئەکەی وا مطالبات حقوقیان هەست لە دەوڵەتە مەرکەزی ئەمە ناسیۆنالیزمە؟ ئاخر تۆ عەنتەرە وا ئێوە خیلی قەیرە حرفەی بەرخورد دەکەن تە کاورا. کاورا باس ڕۆژنامەی قۆردۆستانە مقداد بەدرخان ئەکات وا لە چاپخانەی بەهاییەتۆ چاپ ئەکرێت بۆ ئەوەڵین بار لە 1960 نوسخەیەکی لە مۆسکۆ ئیدعا ئەکەن پەیا بووگە. دێ خۆ منە من نەغدۆ کردگەسۆ بۆ نەهاتنە سەرە کاورا ڕۆژنامەیە کوردستانێ 1895. بەڵێ کاک پەیمان با من کاورا دەخەمەوە. دەرچێ نە ئاغا خەیلێ ناشیانە بەرخوردتان کرد خەیلێ ناشیانە بەرخوردتان کرد. کاک پەیمان باوەڕت بێ ئەگەر فەرشی سووریشمان بۆ داخستایە ئیتفاقا من یەکێک لە دلایلی ئەوڕۆ چوومە ئەو ڕوومە و چوومە سەرێ گرتنی ئەم کابرایە بوو ئەمە جدیدەن خۆی بە کەلەزلی جدید بە ئێمە دەفرۆشێتەوە. کورە کاکە ئەمە وەک کڵاو زانست قیتەکەی سەری وەهات کە ئێژێ ناسیۆنالیزم مەوجودە ئێژێ هەر ئەوەنە ئێژم هەر ئەوەنە 20 تۆن هەڵەگرێ خوێڕی هەر ئەوەنە دەی ئەگەر ئەقڵە بوایە و فەهمی ئەوە فرە کاریگەرە کە تۆ سابتی کەی دەینا من سابتی ناکەم تۆ ئینکارە کردگەیشە سا دەی من 5000 سەعاتە قسە ئەکەم کە سابتم کردگە نییە نییە خۆ ئیستە ئەو سپێونانەی ناوی بردن لە عوبەید نەهریۆ گرتگە تا قازی حەمەی ڕشکنی بابە گیان خۆ ئەمەی تر وازح دەرس و وازحێکە ئاغا گیان جەهانە ئمڕۆ لە مودێڕنیتا تۆ تەکە ناسیۆنال سۆسیالیزما ڕووبەڕوویت کە بەرتەریە لەسەر بەرتەریە نەژادی ئەوێسێ تۆ لەگەڵ لیبرالیزما ڕووبەڕوویت کە لەگەرە تاکگەرایی و ئیندیویژوالیزما ئەوێسێت تۆ لەگەڵ تەزاد تەبەقاتی بە مارکسیزم ڕووبەڕوویت ئەمانە نەهلهای تەفەکر دنیای ئەمڕۆز ها ئەنچێ کە لەسەر ئەساس دەوڵەت ئەوێسێ یعنی state فاشیزمە و ناسیۆنالیزمە. ئۆکەی تۆ گەرەکتە بێژی ناسیۆنالیزمە کوردی مەوجودە چوار مەقالە لەم گەوادانەی وا وتە بێرە لەسەر زەرورەت دەوڵەت کوردی قسە بکات و بێژێ دەوڵەت کوردی چ شکڵێ و ئەشێ دروست بکرێ دا بێری بێ زەحمەت بێری تا من بێژم تۆ ناسیۆنالیزم کوردیشە هەست دەمە قۆپان لە پێ هەر بەم یەک خەتە ها عجب. یاران ببورن کاک تەها قسەکەی کاک پەیمان دروستە ئەمانە ئەدەبیاتیان دیارە نەک لەم ڕوومە لە ڕوومەکانی خۆشیانە حەتا خۆیانە خەنە قاڵبی قوربانیەوە کاتێک تۆ قساکەی ئا تۆ مەجال نای من قسەکەم و نابێ ئەو مەج تۆ ئەبوایە بەڕێی من ئەبوایە کاک کەسمان ئەکەم مایک نەکەینەوە تا ئەو کاک کاتەی کە ئەکەم من ئەو زۆر لە مێژە بە شوێنم کابرایەوەم باشە دەمێژ بوو دەمویست باشە بیخەمە کاک تەها پەڵەوە یەک دەقە یەک دەقە مەدەیتێ لەسەر قسەی کردی لەسەر مقداد بەدرخان ئەم بنەماڵەی بەدرخانیانە کە گوایە لە سووریا ڕۆژنامەیەکیان لە ژێر ناوی کورد ڕۆژنامەی کوردستان دەرکردووە ئەم ڕۆژنامەیە ئەوەی کە نووسیوێتی مقداد بەدرخان تۆ بۆ دروستکردن بە دروستکردنی ناسیۆنالیزمی کوردی خۆ دەبێ مەوقعیەتی جوغرافیایەک دیاری قاهرە بکەی کاکە قاهرە نە سوریە لە قاهرەی مسر. بەڵێ لە قاهرە. لە چاپخانەی بەهائیەکان لە چاپخانەی ئەحمەدە سەبری بەهایی بەهاییەکانە ئێران لە مسرا ئدعا کەنم ڕۆزنامە چاپ کریاگە ڕۆزنامە ها نە مانگنامە نە ساڵنامە لە مسرا 1895. دروستە کاک پەیمان ئەوەی کە ویستم بیڵێم ئەم تیۆریزەکردنەی ئەم باسی کرد نابێتە مەبنا کامەیە حدودی جوغرافیا کە لەویا دیاری کردووە ئەمە سەرزەمینی کوردە یا بۆ نمونە ستەیتی کوردستانە و ئەم کۆمەڵە قسەکردنە حتا بە پێی ئەو کاتی اعتباری ئەوەی نەبووە لە ناو بنەماڵەکانی تری دەوروبەریا مەرغوبێتیە بێت تۆ چۆن ئەمەکەی بە مەبنای ناسیۆنالیزم من حەزمە کرد ئەو کابرایە بێت بە تەفاسیل باسیەوە کات ئیلا ئەوەی کە دەلیلێک لە ڕۆژنامەیەک بێنی کابرایەکی وەکو مقداد بەدرخان وتوێتی ئێمە وەکو کورد مەجموعەیەکین و خاکمان هەیە ئەمە نابێتە مەبنا بە چی پێوەرێک تۆ بەچی پێوەرێک ئەمە بە ناسیۆنالیزم ئەفرۆشیتەوە؟ بەڵام بەداخەوە یعنی هەمیشە من دیقەتم ماوە و دوای باسی ئەوە کات ئێوە نازام سەعاتێکە باسی عیرفان و کاک ئێمە نەبووین ئەو کابرا پۆپۆلیستە هاتۆتە سەرەوە لە باسکردن لە مقارنەکردنی ئەدەبیاتی عیرفانی نالی و مەحویە کە هەمان شتی حافظ و مەولانا و نازانم کێ و کێ ئێمە مقارنەمان کردووە کە هەمان پۆخڵەواتە لەگەڵ عیرفانە ئەو هاتووە ئەیفرۆشێتەوە بە مەبنای ناسیۆنالیزمی کوردی نالی و مالی و مەحوی و ئا ئەمانە. خۆی هاتووە یەکەم وشە هاتە سەرەوە باسی ئەوەی کرد وتی ئێوە ئەتانەوێت لە نالی بەن بۆی حافز بە قوت کەن وتمان لە لای ئێمە کاک پەیمان تەوزیحی دا حەتا لە بە دوور و درێژی خۆشی لەوەیا وتی من نازانم لەسەر ئەو شتانە بەڕاستی ئەی کە نازانی بۆ دەم لە شتێک دەدەی بۆ حسابی خۆت ناسیۆنالیسمی لەسەر دەنگتان قەتع بوو کاکەکەم دەنگت نایە. لێیان گەڕێن. ئەوەڵەن ئەمە موسایی بازی و شیعە بازیە من تەکەم ئەدەبیاتە ئاشنام کابرا تێتە سەرەوە من هەر گوێم لە یەک نەفەر بوو یەعنی لەگرا 50 نەفەر دانیشکن ئەم ئاغا چووگەسە سەرم منبەر قسە ئەکا لەگرا هەر یەک نەفەر بوو ئەمە جارێ تیکەیەک ئەخا لەگرا تۆ حاڵی ناوێ. اتفاقا جالب بوو من گەرەکم لەسەری معذرەت لەسەری ئەوە هیم بکەم نەمگەرە بوو بێمە ناوی بەحسەکەی خۆی لە جوابێکا کە خەریک و ئەیدا ئەوەڵ تێ وە تانۆ باسەکا کە من لە کێ وام لێرە هەر دەنگی یەک نەفەر ئەژنەفم ێژی مەسەڵەن هاتێسە کڵاپ و خەریکە ڕیمیکس گوێچکا ئەلان نەشێ لە ئەم مدەتە مەسەڵەن چەند دانە قطعەی مختلفی ژنەفتوێ حتمەن ئەوەیە کە کەسێ خەریکە مەطلبێ تەوزیحا یا لەسەری باسەکە احتیاج وە زەمانێکی زیاتر هەس وە تەوزیحێکی فرەتری گەرەکە ئەهەمیەتێکی نییە فقط ئەوەسە کە چەند نەفەر لە مزەتە قسە ئەکەن کە تۆ فرەتر قول بکوتیتە زەویا و سەر هین بکەی و ابتس بکەی و خۆشی پێ بگزەرێ در ئەم حەدە ها لە نای ئەم فەزا بە دێژێ تۆتی لەسەری قسەکانی من لە ناوی کڵاپە من ئەگری مەگە لە ناوی ژوورێکی کڵاپ هاوسیا چەند ئیمکانی ئەوە هەست کە تۆ گەرەکی بێ قسە بکەی دێوێش قنکان بە نەزەوی بێڵن کاورا قسەکەی تا ئاخر بکات تەوزیحێکی ئەگەر هەست ئەگەر قسەیەکی هەست بیکا چۆنە لە ئەو لاوە تۆ ئەتوانی لە ئەو مستەمسکە ئیستفادە بکەی کە ئەگەر شتێکی نەوتێ هینێ وسەکە ناکرێ قسە بکەن لەم لاوەتی یەخە ئەگری بۆچی ئێوە فرە قسەکان یەک نەفەر لە کاورایان پرسی و چووە دکتر ێژێ پدرجون باید مسواک بزنی. آخرین بار کی مسواک زدی؟ تا 10 بار مسواک زدم. کاورا 70 ساڵیە. ێژێ ئاغای زیبا کەلام هاتیەسە هین لەوێ قسەیان کردە لە تەکیا وەهایە وتە جواو دا سۆژێ 20 ساڵ لەمەوبەر وەها شتێکم نووساوە لەسەری ئەو شتە تۆ نەوخوێندەسۆ. چ ڕەبتێکی بوو؟ ژیواری ڕەسووڵی کارمەندی پرۆپاگاندای سیستمی هاوخۆی و خانمی سیستمی هاووڵاتی ئێرانی و عەرەب و عێراقی سازە. بەد هاتێ ێژێ باسی پێشەواتان کردەوەی تر جێ منیش نییە چووم. خۆ ئێمە فرە قسەی تریشمان کرد ئاغای ڕەسووڵی کە بعدە نەگەر تێ تۆ ئەم فایلە گوێچکە یا بۆتی باسەکەن هاتیتە سەری stage خۆت نەدا لە هیچ کامی. ئاغای سانسۆرچی. خوب ڕاستەکە پێشەوایش وەک خۆی کارمەندی ئەم چۆن نە کارمەندی ئێژێ کە دەوڵەتی ئاخە هەڵە ئێرانیە. کەڵن ئاغای هین مەسئلە وەسە لە بەرخوردەکە کە ئەیەکەن ێژم ئەوەی هێزە دەوزی هینەکە چێتە بان تەمپۆی بەحسەکە زیاوێ و متاسفانە گشتی دەرگیر ئەم هەیەجانە ئەوێ فەزاکەش فەراهەم ئەوێ بۆ کەسێکی وەها کە ڕەحەتر و سەدمەی کەمترێکۆ لەم ئوتاقە بچێتە دەرەوە وەگەرنە کە قەتعەن ئەوانە هیچ جوابێکیان نییە کە لەسەر ئێمە stage ە بیدەن. خۆ هەردووکیان وە کڵاو قوتیەکانیان و دیار و مستەوایان چی و ئەتیکەتی سەری ئاستینەکەی و. کاکە من ئیعلامم کرد جەمی یەکەم گەرەکمە بڕۆم هەرزگاهێ میکرۆفۆنەکەمەوە تا کابرا بە خیاڵ ڕاحەت تڕەحاتە مەغز خۆی بڕژێنێ. ئێوە خوا بێ قەزاتان کە ئەوەنە میکرۆفۆنتان کردو چووە جێگەی موسابازی ئەو حەل لە خوای بووە موسابازیە دەربێنێ و پەلامارتمان داوگە و نایڵن من قسە بکەم و قسەم پێ ئەوەڕن و ئەفکارم ئەشێوێت و کاکە بتانیشتای تو ڕاحەتەکەی خۆی بوودا من وامەگرا خۆ. کاک پەیمان لەو کڵاپەی دیکە کەس بەری پێ نەگرتبوو و توڕەهاتەکەی کوتەوە ئێمە خەریک بووین نەقدمان دەکردەوە من ئێستا کاکە ئیدامەکەشی من لێرە من دەم. لەوێ مەگەر ئەم خۆم کابرایە کاکە من مەگەر خۆم لەوێ پێم نەو ئەوە من وا مەگرا تەرەفی منم میکرۆفۆن مەکەنەوە وتی وەڵا بەڕاستی ئەو باری ئاخرەوە ڕمە دەرو جگە جدەلە و دەرەچێ ئێ معلومە خۆ ناداتە قەرەیە ماوەجێ. ئێ من ئەوەم کاورای عەنتەرە کڵاولار. منیش هەر ئەمەم دەویست. ئەمە بەرساختەی سپای پاسدارانە، دەمەقۆپانی کوردی کردووە بەسەر شاڵوارەکەی سپای پاسداراندا هاتووە لەم فەزایە خەریکە خۆی ئەفرۆشێتەوە خۆی نەغد دەکاتەوە. خەریک بوو وەکو کەلەزلی جەدید، بۆیە من ویستم بیکێشمە ئێرەوە تڕۆی بکەم، دەقیقەن خەریکن وەکو کەلەزلی جەدیدی کوردبازی پێمان دەفرۆشنەوە. ئەمانە لە نوتفەدا نایان کوژی ئەم جوچکانەی سپای پاسداران کە هەڵی هێناون، هەر دەبێت لە هێلکەکە هاتنە دەرێ سەریان پانکەنەوە یاران. سەریان پان نەکەنەوە 4 ڕۆژی دیکە دەبێتە بە چەپڕ و دەیبەنە لای سەرەوەی stage دایدەنێن قسەی زلزل و تڕەها دەکاتە مێشکی ئەم خەڵکەوە لەژێر ناوی کوردبازیە. ئەوەی بۆتان دەرکەوت حچی پێ نییە، ئینسانێکی بەغایەت ئەحمەق فاسد درۆزن بەرساختەی خودی دەزگاهێ مەدەنی بازی و زمانی کوردی بازی و قەومی بازی خودی سپای پاسدارانە 20 ساڵە خەریکە لە ڕۆژنامەکانی ئەم کوردەوار دیاجیکراو ژێر دەسەڵاتی corporation ی ئێرانیە و لە ڕۆژنامەکانی سپای پاسدارانە خەریکی زمانبازی و ئەم مەسائلەیە. ئێستا هاتوو خۆی نەق دەکاتەوە، ئێستا جەنگەی ئەوەیە بیکاتە دۆلار. من دقیقا ئاغای لەبەرەوە کاورا ئەگەر واقعا شتێکی پێ بێ ئەگەر خۆی دەغدەغەیەکی هەست جیا لەوەی کە قەرارە یە مەنافع شخصیەک بۆی دەستەبەر بکا ناوێکی پێ دەربێرێ باسی بکەن لە جێیەکە نیشانی بڵێن کەسێ بێت لە چوزانم لە تەکیا دوو قسە بکا دوو قەران دەستی بگرێ ناچێ لە تەکی یەکێکا دانیشێ لە ژوورێکا و ئەم هەن و تولپ هینەوە بۆ خۆی خەریکە لە حازی ئەکا. بچێ دانیشێ کە ڕاجع بە خەواس ناسیونالیسم سوالی لێ بکا، کەسێکە بۆ خۆی شەخسیەتە ئاکادمیک قائل وێ، یعنی خۆی لە ئەو حەدا بوینێ، هاتە ناوی دەمی ئەو تەرەفە و ئەو کەسێک کە ئەو کۆڕیە خستەسە ڕێ و ئەو بەڕێوبەریە لەوێ دانیا کە تۆ منت لە چ حەدێکا دیە کە کاورایەکە هاوردە کە ئەلف و بێ نازانێ. کێ ئەم سوالانە تەرح کردەوە؟ کاورا خەریکە لە من باسی شەلغەم و هەویجەکەم مەگەر. ئەگەر ئێوە تەوەجوتان کردوێ حەتا لە حەوزەی پۆپۆلیزما من هەوساریانم کێشا. کابرا بە پۆپۆلیزم وارد بوو، یەعنی ئەوە کە تۆ تەوهین ئەکەی بە نالی و خەڵکم لێ هان بدا. متەوەجێ بووی؟ من چووم بە ئەشعار فولکلۆر و زندگی مەردم کورد و چۆنیەتی هەڵسوکەوت ڕۆژانەیان ورودم کرد و نالیم بۆی کردە ناو توالێت. دا ئیستە بڕۆ میزانین لە بەرەی پۆپۆلیستیەوە من بردمەوە یا ئەو بردیوە. کورە بابە گیان ئەمانە مشتی ئەحمەقن ئایکیو در سطح بوزینە حاڵیتە کارمەندان دەرەجە هەزارم کاریان ئەمەسە مردمە ئێمە نابوت کەن. جارێ وا لە ژیوارە ئەوە مدلیەسی لە نای کامنت نووسینا لەم لاو لۆلای ژیوا لە چاڵەمەیانە. جا وەختی خۆی لەسەری ئەو بەحس مصاحبەیەکە کردیە گەر هاتۆ دووبارە قسەکە کامنتەکانیشی بێنیشانە. تێتە سەری ئستێج لە جێکایی تر وەها پێشتر گەرەکیە قسە بکا ژی باوەژن لێی داوێ. کولەن فازی ئەگۆڕێ. کاورا کاری ئەمەسە، شوغڵی ئەمەسە، نان لەمە ئەخوا، محل ارتزاقیە. ئێوە وەختێ وەها لەتێکیا بەرخۆرد دەکەن و ناکەفێتە ناوی مەحزورات، فقط فەزایەکی بۆ دروست دەکەن ڕەحەتتر بتوانێ دەرچێ، کەمتر کوتەک بخوا. خب هەنا خانم من بەیانی چوومە ڕوومەکەی ئەوان ئەم قسانەی کە لێرە کرا هەمووشم لەوێ کرد ئەوان ڕایش میکرۆفۆن لەبەر دەستی خۆیاندا بوو هەموویان مۆدیراتۆر بوون خەتیان کرد یەکیان نەهاتە سەر قسەکانی من من لەوێ ڕەدی تۆی ئەو قسانەی کە لێرە کردمان لەوێش کردم و ڕەدی ناسیۆنالیزمی کوردیانم دا بۆ یەکیان جورئەتی نەکرد با لە فەزای خۆیاندا بیان گرتبایەم و منیان دارکاری بکردبایە و مایکرۆفۆنیشیان پێ بوو بە هەموویان مایکیان بکردبایەتەوە بەر زدی من قەیچیە کرد بۆ منیان خستە خوارەوە لەوێ دەڵێن چی خۆیتر لەوێ مەیدانی خۆیان بوو کەسیش مایکی من نە قودرەتی ئەوم هەبوو مایک بە کەس ببەستم و هەمووشیان مدیراتۆر بوو من مدیراتۆر نەبووم. متاسفانە ئیتر نەیانشت تا بزانین تەوزیح بدە بزانین ناسیۆنالیزم کوردی چه خاصیت و ویتامینگەلێکی هەس. متاسفانە. کاک ئاکۆ ئەدەبیاتی ئەمانە مشەخەسە چۆن قسە ئەکەن تۆ بێ دەست بێنی بەسەریانە لە شوێنێکا دانی تا لە ئاخیرا دەرزیەکەی بۆ بکەیت و کورە بڕوا بابە ئەگینا خۆ ناوەستێ بە دیار. کابرا دەقیقەن خەجاڵەتم کاک ئاکام خەریکە ئەفلیس قێ بە دەستمانەوە دەی ئیتر چەی پێ بکەین تکا دنیامان کرە دنیا ئاخری وتمان کاکە دانیشە دانیشە کورە بێمە دەورتا دانیشە تەوزیحمان بۆ بەم چەق چەقە ناسیونالیزمە. چەق چەقە دەبێت لەمەدا وەکو منداڵی بچووک کورە کاک سەرکەشیان کاک بە چەق تەها چەقەش لێی بێچارە دەکردن چوو چەق کاک چەقەیان چوو بۆ ئاکۆ کردن وایان. پرۆفایلەکەیانی کاک نەقد کرد ئاکۆ خستیانە خوارەوە کشیان کاک دەرچوو ڕوومەکەیان ئاکۆ چۆڵ کرد. کاک ئاکۆ بۆخشن ئەو شتانە ئێمە ئەیزانین کارمەندن فڵانن بەرساختن ئێمە ئەیزانین خۆ خەڵکە کە فە جامعە ئەمە نازانێت کەسانێک کە ئەمانە دانیشن قسەیان بۆ ئەکەن ئەمە نازانێت ئێمە نابێ ئەو بەهانە بدەین بەدەستیانەوە کە دەرچن ئێمە ئەشێ بێڵین دانیشن خۆیان داچۆڕێنن لێرە تراوشاتە زهنیە خۆیان ئەو تەوەهمە ئەو تڕەهاتە کە ئێژنی کە بڕوایان واپی بڕوایان پێکردووە ئەخر شتێک هەست لە ڕەوانشناسی ئەژن دروغە سفید سێ چوار جار تۆ شتێک بە درۆ دووبارە بکەرەوە بۆ خۆت خۆتیش باوەڕی پێیەکەیت خۆتیش باوەڕی پێیەکەیت و لێت ئەبێ بە واقعیەت ئەوەی کە خۆیان لێیان بوو بە واقعیەت ناسیۆنالیزمە کوردی مەوجودە با دانیشتایە کاک پەیمان پرسیاری لێکرد و تۆ مەگەر هەدەفت پابلیک ئاپینیەن نییە ئەفکارە عمومی نییە تۆ شت لێرە سابتت بکردایە ئەم ئینسانە ئەحمەقە وەگەرنە بەرساخت بوونە ئەمە ئەمانە ئێمە ئەزانین خۆ خەڵکە کەفە جامعە نازانێت کاکە نایزانێت. بەڵێ دروستە جەریانێژێ ئیمام جومعە وتوی تەکێ خەیار لەبار ئاویەرەوە چەپی کردگە دوای نوێژەگە مردم گشتی کەفتونە ڕێگە بەرەو سەر ئاویەر خۆی چی کەفتووە شوێنیان تویان خۆت بوو کوێچی وتوی نەکا ڕاست بێ ئەمانیش ئەو نام فەزادگلیانە تکرارەوە کردگە خۆیان باوەڕیان پێ کردگە. مەمنون یاران خانمی ئاوا تەشریفی هێناوە فەرموو خانمی ئاوا. سڵاوتان لێبێ هەموو لایەک سوپاس بۆ دەرفەتێکە بە منتان دا سڵاو و ڕێزیشم بۆ کاک پەیمان هەیە من یەکەم جارە دێمە ڕوومێکە کاک پەیمانی لێبێ ئەڵبەتە لە خوارەوە گوێگر بوومە دایمەن لە قسەکانی وە. پێشتریش لە هین لە یوتوب وابزانم هەندێک شتی بڵاو کرا بۆ من گوێگری دەبووم، بەڵام من یەک ڕەخنەی بچووک ئەگەر لێم قبوڵ بکەن، کاک پەیمان تۆزێ عەسەبیە و ئەوەش یعنی وا ئەکا تۆزێ بڵێن قەینا ڕاستە ڕای جیاواز زۆرە، بەڵام ئێمە دەبێ بە پشووە گوێیان لێ بگرین بۆی ئەویش هەر ئەڵبەتە خۆ کوردە خۆ غەیرە کورد نیە، لەبەرەوە بۆیە ئەڵێم بە ئارامتر بە نەرمتر قسە بکرێ باشترە. و بێگومان لەسەر کەناڵی دەڵێ کاک پەیمان ئێمە وە لەبیر نەکەین ئێمە کورد شانازی بە نالی دەکا، بەڵام کە بچێتە ژێر پرسیارێک بۆ خۆشم ناتوانم هین بکەم تێدەگەی؟ یعنی ئێمە پێویست ناکە لەو دەمەیان بڵێن لەم کاتەیە دەست بۆ ئەم شتانە بەرین، شتی گرنگترمان لە پێشەکە دەستی بۆ بەرین. یعنی بە من تۆزێ ڕەنجاندن دروستە بێ لە نێوانماندا. من هەر ئەوەندەم هەبوو، دەستان خۆش بێ کە منتان قبوڵ کرد. دەستان خۆش. ممنون ئاوا خانم. ئەو فرمایش دومت در مورد نالی درسته. من قیاسم کرد لەوەی کە تۆ بە ناسیۆنالیزمە قەومی ئیتنیکی کورد چار پان تورانیزم، پان عەرەبیزم و پان ئێرانیزم ناکەی. قیاسم کرد عەزیزم، وەگەرنە کەسانێک هەن مەوجودن و ئەم متون و ئاساریشیانە پێ خۆشە. ئەو نکتەی ئەوەڵ. نکتەی دووەم کە جەنابە فەرمایشەکەی نە دادە گیان لەگرا ئێمە حەوزەی عمومیمان هەس و کەسانێک کە تەلاش ئەکەن لە حەوزەی عمومیا ئینحراف دروست کەن یەک سری تاکتیکیان هەس، یەک سری تکنیکیان هەس. تکنیکەکە ئیستفادە کردنە لە ئەخلاقیات متعارفێکە کە چهرەیەکی مەزڵومی پۆپۆلیستی کوتەک خواردگ لە خۆیان نشان بدەن. لذا کابرا من سوعالێکی تری لێکەم ئەو جۆرێکی تر جواوە داتۆ، من نایەڵم کابرا بخلیسکێت، نایەڵم کابرا درۆ بکا. بزانە خانم گیان من سوعالم لێ کرد وتم تۆ ئیدعات کردگە ئێژی ناسیۆنالیزم کوردی مەوجودە. لە ئەوەڵەوە پێیم وت ئەگەر بڕوات بەحس ناسیۆنالیزم بکات مەقولەیەکی تولانی وا لەبەرا تا ئیسباتی بکات بە عنوان یەک تەحقیقە دانشگاهیە ئاکادمیک، ئەم ئێشێ بڕوا لە بنەکەیوە دەست پێ بکات ڕەوەندەکە تەعقیب بکا و بێریتی و بەعد سابتی بکات چۆن ناسیۆنالیزم کوردی مەوجودە. ئەم ئاغا بە تەعنەیەک و هەڵگەڕیا وتی هەر ئەوە من لە جوابە تەعنەکەی ئەوە هەڵگەڕیام و وتم ئەوە 20 تۆن بار بوو ئەگەر تێبگایتا ها تا متوجه بکرد دەنا ئێمە ئینسان های زەعیفێکین لە ئوهدەمان بەرنایێ. متوجه بووی وەکو ئەو ئاغا وا ئیدعای کرد و بڕۆی لە سەرچاوە ناسیۆنالیزم بخوێنیت و 20 دەحفە دام و ڕوویا هیچ متفکرێکمان نییە کە ئیدە پەردازی کردوێ و تئۆریزە پەردازی کردوێ لە ناسیۆنالیزم درۆی وا بۆ ئەکەی. خۆ ئەگەر کەسێ وەکو من مەوجود نەوێت بزانێت ناسیۆنالیزم ئیدە پەردازی نەبووگە خودە مەفهومە ناسیۆنالیزم، ئەو کاورا وە ڕاحەتی درێ ئاوایە بۆ ئەکات، خۆی لێ نادا و لێی دەرەچێت. بعد کاورا تێتە سەر ئەوەی کە ئەوە لێ عوبەیدوڵڵای نەهری و تا نازانم کێ و سێ نەهلەمان هەس و زوانە و فەرهەنگە و دینە و ئەمە ناسیۆنالیزمە. کاکە گیان دوور مەچۆ، دوور مەچۆ، خۆ نەیان هێشت دوور مەچۆ. من دووبارە تەوزیحی ئەدەمەوە. ئەسڵەن مەوزوع ناسیۆنالیزم و فاشیزم ستەیتە، دەوڵەتە. تۆ لەم سپێونانەی کە ناوت بردن بە ناوە گەورەکانە ناسیۆنالیزمە کوردی، یەک ڕسالە، یەک مەقالە بە دەرەوە کە بەحسە دەوڵەتەکەیان ئەکا بیدە دەرەوە، مەوجود نییە. تۆ لە باشترین حاڵەتا جونبشگەل مطالبە تەلەب حقوقیت گەرەکە هەس دە باشترین حاڵەتا و ناو نیاگە کورد و ئەمە دەقیقەن کوشتنە مەفهومە کوردیەتە، دەقیقەن تواندنەوە و نابوتکردنە کوردیەتە. چۆن تووڕە ناوی ئاوا خانی، چۆن تووڕە ناوی کاورایەک بە نیەتێکی چەپەڵ و نزیکە تۆ ئەوێ تۆ تووڕە ناویت، نزیکە مناڵەکەت ئەوێ تۆ چکلیتێ ئەداتە دەسی، شۆکۆلاتێ ئەداتە دەسی، تۆ فکرەکەی وەڵا پیاکە دڵی هاورگەشی شوکولاتی پێ ئەدا یا فکرەکەی کاورا بەچەبازە وە خەریکە ئازارە مناڵەکەت ئەدا، کامیان چۆن بەرخوردی دەکاکەی؟ فەرموو. دەست خۆش، دەست خۆش. من وەڵامێک و قسەکەی تۆش ڕاستە وایە، بەڵام من هەر ئەڵێم بە ئارامتر ئەهین بین. بێگومان تۆ باشتر دەزانی، لەوانەیە من لەو ڕوانگەوە سەیری نەکەم کە تۆ تێدەگەی، بۆیە بە هەر حاڵ دەستان خۆش بێ. زانا خانم گیان ڕۆزنامەیەکیان چاپ کردگە، خاس گوێ بگرە لەم سوورەت مەسەلە کە من پێتێژم. ڕۆزنامەیەک هەست ناوی کوردستانە. ڕۆزنامەس ها، مانگنامە نییە، فەسڵنامە نییە، ساڵنامە نییە، ڕۆزنامەس. ناوی چییە؟ ناوی وەقایع الاتفاقیە نییە ها، ناوی کوردستانە. ئەم ڕۆزنامە لە کوێ چاپ بووگە چ ساڵێ؟ 1895. لەلایەن کێوە چاپ بووگە؟ لەلایەن مقداد بەدرخان. لە کامە چاپخانە چاپ بووگە؟ لە چاپنامەی ئەحمەد سەبری و ئەو یەکەکەی تر زەکی ئەمین زەکی بەگە نازم کێس. بەڵێ ئەمین زەکی بەگ. ئۆکەی لە کوێ چاپ بووگە؟ لە قاهرە. تو گوێ بگرە. ڕۆزنامە وە زوانە دەمەقۆپانی چاپ کریاگە هەنریاگە بۆ پسپۆڕانە فەرانسەوی و عەرەب. کاکە ڕۆزنامە ڕۆزنامە لە قاهرە بە کامە وەسیلە گەییە دیار بەکر و سلێمانی و کرماشان و سنە کامە جیلە خۆێندەوار ڕۆزنامەی کوردستانی خوێندۆ؟ دا چوار نوسخە لەم ڕۆزنامەی کوردستانە وا لە ماڵە کوردێکا ماگەسۆ ڕووی کەن مەوجود نییە. ئەزانی ڕۆزنامەی کوردستان ئیعتراف کرێ کەی پەیا بووگە؟ یەک نوسخە لە موزەی مۆسکۆا. بەد ئیدعا ئەکەن 1960 بەد ئیدعا ئەکەن نوسخەیەکی تریشیان لە موزەی پاریسا دۆزیگەسەوە، کتاوخانەی پاریس. ئەکابرا وتی بەو خوەت مەکوژ. کاورا تێلەگرا چون ئەمە ناوی ڕۆزنامەس 1895 بووگە ناوی کوردستانە منێش ئێمە قبوڵ کەم بعد نێژم ئەم ڕۆزنامە بۆ دروست کریاگە تۆ ڕۆزنامە بۆ چاپەکەی لە قاهرە تۆ لە کرماشانیش ئەمڕۆ ڕۆزنامە چاپکەی سوحا ناگاتە دەسە دیوان دەرە تۆ چۆن لە قاهرە 1895 ڕۆزنامە چاپ ئەکەی چی تیا نووسی وەقایع الاتفاقیە لە چاپخانەی بەهاییە بۆ چاپی ئەکەی ئەزانی ئەو چاپخانەی بەهاییە بۆ ئەوەڵین جار دوو کتێب چاپەکە و دوو کتێبە چین خانم ئاڤانا کتاوە ابن تەیمیە ئەو کتاوە وا ئەمڕۆ سەلەفیەکان لەسەری ئەوێسن بۆ ئەوەڵین بار لە جەهان ئیسلامە چاپخانەی بەهایی لە قاهرە چاپیەکە ئەم ئەحمەدە سەبریە چاپیەکە و کتاوە شەرەفنامە و بێ شەرەفنامەی بندیسی چاپخانەی بەهائیەت لە قاهرە چاپیەکە نا بڕۆ تحقیق کە بزانە وایە یا وانیە فەرموون. بەڵێ کامڵەن دروستە جیا لەوەی کە کاک پەیمان ئشارەکە کە ئەمە ڕۆژنامەس هەفتەنامە نییە یانە تۆ ناتوانانی بە یەک ڕۆژنامە یانە هەر ئەو ڕۆژە کە چاپوەشێ بکە بگەیتە دەستە مخاتب و بیخوێنێ تۆ لەو سەردەمە لە قاهرەی مسرا چۆن ڕۆزنامە ئەتوانی بە یەک ڕۆژ بگەینی دەقیقەن دەست. دەقیقەن ئاغای حەکیم ئێوە نشان لە زەکاوەتە تۆ ئەدا تۆ وەختی ڕۆژنامەس یەعنی حەفت ڕۆژە حەفتە چاپی ئەکەی تۆ ڕۆژنامەی ڕۆژە سێشەمە نەگەیگەسە دیاربەکر چوارشەمە چاپەکەی هەر یەک نوسخە چاپ بوو یەک نوسخە چاپ بوو ئەمە تا چەنێ چاپ بوو؟ تۆ تەوەجۆ کەی ئەم سوعالانە کە ئێمە یەکەین هیچ کەس نەیکردگە من دیگمە سمیناریان گێڕاگە بۆ ساڵڕۆژ 180 ساڵی 140 ساڵیە ڕۆزنامە لە کوردستانە تۆ باوەڕەکەی شتیوە ئەمە ئەگەر ئامدانە نییە ئەکرێ لەم سەرزەمینە کەسی سوعال لە خۆی ناکە. کامڵەن دروستە کاک پەیمان جیا لەوەی کە ئەو ئیمکانە نییە لە توولە یەک ڕۆژە بگەی بەدەست مخاتب تۆ مخاتبێ خوێنەوارت لەو حەددا نییە کەسێ ڕۆژنامە متالعەکە پس تۆ چە کاربردێکی زەرورەتێکی چاپێ ئەم ڕۆژنامە ناتوانێ لەسەر وەختە بگەیتە دەست مخاتب نە مخاتبێکی خوێنەوارت هەست بیخوێنێ ئیلا ئەوەی کە شناسنامەی ئیلا ئەوەی تاریخی لێ کە دروستە کرد. ئیلا ئەوەی کە ئارشیف سازی ئەکەی. ئافەرین کاک ئاکۆ ئافەرین. بچۆرە سەر ئاخێزنامە، تەکایا و خانەقا و قەواڵە و دیوانەکان چیان کرد؟ ئارشیف سازیان کرد. ئارشیف سازیان کرد بەڵێ. کامڵەن دروستە لە ئاخێزنامە و کاک پەیمان بە باشی ئشارەی پێ کردگە خانمێ ئاوانە ئەگەر لە کاناڵێ تلگرامیە ئێمە حزوریان بێ بە زوانێ سۆرانیەکەیشی هەس توانن متالعەی ئاخێزنامە بکەن مانیفستی ئێمەس. بعد شتێ تریش من با بێژم بۆ ئەو سوعالی جنابتە سوعالی فرە کەسێکە کە ئێژن بە کاک پەیمان بۆ چ تووڕەی جنابیشت لە جێگەی کاک پەیمان بوایەتی لە کاک پەیمان تووڕەتر بووی کاک پەیمان تەمام عومر و زندگی خۆی سەرف ئەوە کردگە دانیشێ ڕەوایەتی دروست کا بۆ کوردێ تا کورد بکاتە ساحێب ڕەوایەت. لە ئتنیک بوون و لە مەوجودە تەبیعی بوون وەک قۆلانجە دەری بێرێ هەر کەسێ نەتوانێت ڕاحەت پاڵی خەو خوێنی بڕژنێت. کاک پەیمان تەمامێ عومرە خۆی سەرف ئەوە کردگە ڕەوایەتە دیگەریەکان بشکنێ، باتڵیان بکاتەوە، ئێرانیەت، تورکیەت، عێراقیەت، ئەمانە تەمام تەلاشیان و فەعالیەتیان تەسبیت ئێرانیەت و باز تەولید ڕەوایەتە دیگەریەکانە ئێمەس بەسەر ئێمە. دەی تۆ چۆن تووڕە ناوی؟ کاورا دەقیقەن دیگەریە ئێمەس، دیگەریە ئێمەی کابرات کێژێ و ئێوە و ئێمە چەز؟ ئێوە و ئێوە و ئێمە، ئێمە کوردین، وەلێ ئێوە مەعلووم نییە چەن؟ مەوجودێ تەبیعین، قۆلانجەن، مەعلووم نییە ئێوە چەن؟ ئێوە کوردێ ئتنیکین، کوردێ ئتنیکی مەوجودێکی تەبیعیە، هیچ حاکمیەتێ لە دنیا مەوجود حەساوێ ئنسانی بۆ ناکا، چۆن تەوانێ تەعریف کردنەوەی خۆی نییە. چۆن تووڕە نابم؟ کاکە گیان ئسرار تۆ لە حماقەت چەس؟ ئسرار تۆ و پافشاریە تۆ لە مقابڵ ئاگاهیا چەس؟ تۆ بۆچە تەمامە تەلاشت ئەکەی تا ئێرانیەت بەسەر من بێڵیتەوە بە حماقەتێ کە تی ئالێرە تحت ناو ناسیونالیزم کوردی ئەیبەیتە کار کە تۆ ناسیونالیزمێک تۆ چۆن بە عنوان کورد ئتنیکی چوە کاکە ئەیسە کاک پەیمان لە پەیمانی وێستفاڵیاوە دەستی پێکرد کە ناسیونالیزم چۆن شروع بێ. تۆ بۆ تۆ لە مەرحەلەی ئەوەڵا ئەشێ ملت بی و ڕەوایەتێکی یەکگرتووت بێ. تۆ بۆ ئەوەی کە ملت بێشە ساختار دەوڵەتیت بێ تا بتوانی ملت دروستکەی. ئەمە دەوڵەتە کە ملت دروستەکە، ملت دەوڵەت دروست ناکە. یانێ تۆ لەبەرە ساختار دەوڵەتی تعریفەکەیتەوە دروستیەکەی، جا لە پرۆسسێکا ملت دروستەکەی و تەشکیلی ئەدەی، جا ڕەوایەتێکی یەکگرتووی بۆ دروستەکەی، تەعریفی بۆ دروستەکەی، خۆت بە عنوانە کورد تەعریفەکەیتەوە، جا دیگەریەکە تەعریفەکەیتەوە. حەتمەن ئەشێ دیگەری کت بێ، ناکرێ بدونە دیگەری. دەی تۆ هێشتا بە دەمە قۆپان بە دوو متر پارچەی فاسومی کوردی تۆ زوانەکەت، زوانێ دێهاتەکەت و مەنتەقەکەت، تۆ هیچ کام لەمانتە تەی نەکردگە. ئاخێز تواوە ئەمانەی تەی کردگە. تۆ بۆ چە فکرەکەی بە زۆڵ داهاتی بازی ئەتوانی بیوەیتە بەرەو یەک سری مەفاهیمە ئاخێزیش تەحت ناو دیگەری و ئێرانیەت و چازانم ئینقیاد و ئەمانە فێر بووگن ئەچن دانیشن تکراری ئەکەنەوە. کاکە تۆ فکرەکەی بەمە چێتە بەرەو بۆت؟ کاکە ناچێتە بەرەو بۆت. ئەگەر واقعا خائن نیت، ئەگەر واقعا دژە کورد و دژە کوردیەت نیت، ئەم گشکە ئیسرار و پافشاریە چەس تۆ ئەیکەی کە ئەم ئێرانیەتە و ئەم دیگەریگەلە بەسەر ئێمە بێڵیتەوە؟ کابرا تەمامە عومرە خۆی سەرف ئەوە کردگە، هەزینەی بۆ ئەوە کردگە بدا لەم دیگەریگەلە بیشکنێ، ئەو خەریکە دێقە بە دێقە باز تەولیدێکا بەسەر بنا. دی چۆن کابرا تووڕە نابێ؟ فەرموون یارانێک تەشریفیان ئاوەر بە قسە بکەن. کاکە یا کاک سدێق ئەگەر بازم قسەکتان دەست خۆش بێ بوو کاک ئاکۆ. خانمە ئاوانە دوای کاک هەیە و کاک سدێق ئەتوانن ئەدامە بدەن. فەرموون. دەست خۆش ئایا عەلی جەناب. کاک سدیق بەخێر بێ فەرموو. کاک هایا وابزانم باکتان خواردووە تەشریفتان بچنە دەرێ وەرنەوە مایکەکەتان کراوەیە. فەرموو کاک سدیق. سڵاوتان لێوێ یاران ئەو کاتتان باش ماندوو نەبن هیوادارم باش بن تەندروستیتان باش بێ و دیارە من پێشتر لە ناو ڕوومی ئێوە بێڕێزیم پێکرا بوو بۆ خۆیشم نەبووم لەبەرەوە نەدەهاتمە سەرەوە تەنها هاتم لە خوارەوە گوێمەگرت بەڵام ئێستا بینی بەحسەکەتان جالبە پێم زەرور بوو بێمە سەرەوە قسە بکەم چون ئەو ڕوومەی کە کاک تەها باسی کرد منیش کاک لەوێ سدیق بوومە. خەجاڵەتم با بێمە ناو مایکەکەت قەیناکە کاک سدیق باقی یارمان مەکە کاک سدیق من تەسمیمم گردوو جنابت بە خاتر حەرەکەتێ کە ئەنجامت دا هیچ وەخت جازە نەدەم لە ڕوومێ ئێمە حزورت بێ ئەو حەرەکەتە ئەوە بوو لە ڕوومێ دانێ بێ دایک و باوک بە ناو ئسکپتیک قەرارت گرت 2 ملیۆن دانە جوێن و نافاتت بۆ ئێمە بە ناو کورد هاورد 2 ملیۆن دانە جوێن و نافات لە کاورای بێ هویەتێ بێ ڕیشەی بێ تەبارێ بێ دایک و باوکێک وا مەعلوم نیە دایک و باوکی کێن بۆ ئێمە تەحت ناوە کورد هاورد 2000 دانە جوێنێ دایک و خۆیشکیت حەواڵەی ئێمە کرد تۆ وەلێ تازە تەشریفت هاورد فەرموو باقیاریشمان مەکە. بەڵێ سپاس کاک ئاکۆ بەهەر حاڵ بۆ خۆتت زانی ئەچمە سەر کوێ من خۆم بە ئینسانێکی ئینقلابی ئەزانم من لەوانە نیم ڕابکەم ئەوێسم قسە ئەکەم تا ئەو کاتە سانسۆر ئەکرێم یان ئیعدام ئەکرێم بەهەر حاڵ خۆم بە ئینسانێکی ئینقلابی ئەزانم لەبەر ئەوە ڕاناکەم و هاتووم قسە بکەم و دەستان خۆش بەهەر حاڵ ئەوەی کەوا من لە تەلەگرامەکەیشتانا کاک ئاکۆ جەنابت و کاک پەیمانی نیعمەتی منتان ڕیمۆڤ کردن سانسۆر کرد بەهەر حاڵ ئەوەی کە. ئەوەش وەکو سابقەیەکە. گلەیی و ناشتاوەتی ئەوەی سدیق لا نازانم چ ڕەبتێکی بۆم هێنانەیە ژی هاتن قسەتان کردووە من ساڵێک لەسەری ئەو قسانە نەهاتی هیچ پێشوتی گوێش ئەگری و باسیش ناکەی وسەر چییە زامەکان و کۆریا و سۆکشی. زۆر سپاس. من ئەزانی چۆنە خاتوو هانا بێنە ناو قسەیشم قسەی خۆم ئەزانم چی بکەم ئەزانم چی بڵێم خەتم مشخصە من بابەتەکە لە دەستم دەرناچێ خۆم ئەزانم نا بەرەو کوێ خە ئەڕۆم خە زۆر من سپاس. شخصیت پیچیدەی ڕاستی هم گەرەکمێ تەلاش بکەم بابەت لە دەست دەربچێ نێشمان گەرەکوێ لێرە قسە بکەی خۆ کارێکی نییە ئەکری ئەم فەزاتە لێ بسنرێت وەلی ئەمەی وا ئیسە من ئەمە خەریکم سوالێ لێ ئەکەم مەسەن چ لزومێکی هەس ئیسە دوای ساڵەکە هەفتەسە بیر گلەیی وردە گلەیی قەیمەکەی قەرارە کەسێکیش مدعی بێ مێشێ مدعی بین تۆ چی لە لای یەکێکی ترا حەیا و کەس و نایەڵی. بەڵێ ئەوەی کە چ لزومێکی هەست من ئەوە باس بکەم ئەوەی کە وتیان ئەوانە ڕایان کردووە و ئەو دوو کەسەی کەوا چوونە دەرەوە ڕۆیشتن خۆ بەڵێ ئەمنش قبوڵەکەم ئەوانە ڕایان کرد بەڵام ڕاکردنەکەیان تایمێک دیاری نەکرا ئەگەر هاتوو ئێوە تایمێک دیاری بکرایە مەسەڵەن بۆ نمونە ئەو نەفرەی کە ڕای کردووە پێنج دەقە قسە بکات نەفرێکە جوابیە داتەوە قەیسێکا دە دەقە پێنج دەقە قسە بکات تا ئەگەر time دیاری بکرایە ئەو کاتە ئەمانتوانی بڵێن ئەو کەسە ڕای کردووە ئەمە یەک ئەوەم بە زەرور زانی لەسەر ئەوە جواب بدەمەوە کە ئەڵێن ڕای کردووە نەقسەکە لە بەڵام من پێم خۆتانا کرد بوو خۆتان آغا صدیق معذرت مەس بوەخشی آغا گیان ئەمە بگرە بەحس کردن ئەساسی هەس ئوسولی هەس آغا گیان من تەرەف مقابڵە بێشێ بناسم بزانم ئەم ئاغا چەنێ لەسەری ئەکەوێ کە کەرە کەر بکا. متوجه بووی چوون مخاتەبە من ئەحیانەن نەزانێ کاورا سەفسەتە ئەکا مەغڵەتە ئەکا دەر ئەچێت قسەی مفت ئەکا ئێشێ خوەم بەری پێ بگرم من دیارە پەیمانە حەیدەریم دانەرم مەتنە ئاخێز کوردەوار سەربەخۆم زیاتر لە 5000 ساعەت نەغدم هەس بە شێوەی سوخەنڕانی و ڕیتۆریک تەوەجوه ئەکەی ئاغا گیان ئەو ئاغا مەعلوم نیە خەرە کودام تەوێڵەس خەریکە ئا لە سەحرای کەربەلا خەریکە خۆی مەوەجە ئەکا مەزڵوم بازی ئەکا من بەری پێ ئەگرم پەنج دەیقە و دوو دەیقە وا لە کوێ ئەگەر ئاغا ساحێبە چوار دانە ڕساڵەس ڕساڵەکەی تێرین لەسەر مەوزوعە ڕساڵەیە ئەو دا ئەنیشین وە قسە ئەکەین ئەو جار کاورا لەسەری ئەکەفێ من نازانم ئەم کاورا کەرە کام تەوێڵەس متەوەجە بووی ئاغا گیان لەگرا مەواجه ئەوێ تەکە مەردمە وە من بەر ئەگرم بە ئینحرافاتێ کە دروستی ئەکات. context ەکە مشخصە من لەو ئاغا ئەپرسم ئاغا گیان تۆ ئێژی ناسیونالیزم کوردی مەوجودە هازا گوی هازا مەیدان یاڵڵا شان بکە پێیا سابتی بکە بۆ ئێمە 20 ساڵە قەڵەم لێ ئەدەم و کڵاوە لار ئەخەمە سەرم و دادەی سابتی کە پێیشم وت متۆدەکەی چۆنە و چۆن ئێشێ سابتی کا کە ناسیونالیزم کوردی هەس دای لە سەحرای کەربەلا دووبارە و فشارم بۆ هاتکە و نایەڵە قسە بکەم و لە دەسم دەرەچێت و من دانەیە ئینقلابیم کێ خۆی وە پیاگ ئەزانێ ئەڕۆمە مەیدانی لە مەیدانە کەس ناڕۆمە دەرۆ فڵتە فڵتی کرد ئەمە ناوت دەمی دروست قسەی کرد دروست تەکیا قسە ئەکەم تەهدیدی کرد تەهدیدی ئەکەم متەوەجە بووی ئاغە گیان من دەر وە دەر وە شوێنە مەیدانێک ئاگەڕێم ڕووبەڕووی کاورا بوومۆ مەدەن لە ئەدەبیاتە خانەقائی عیرفانی ئیستفادە مەکەن ها. لە دەرس ئەخلاق خانەقایی تکیەیی ئیستفادە مەکەن وەکو ئینسانێکی ئمڕۆژی دانیشنە پشتە ئیدعاکانتان و قسەکانتان بکەن لەگرا جەدەلە کاکە لە دڵت جەدەلە واقعیەت تێتە دەرۆ تەزادەکان ئەدەن لە یەکتری و واقعیەت تێتە دەرۆ ئێوە بۆ نایەڵن جەدەل دروست بوێت فەرموون کاکە ئیسە قسە بکەن جەنابیشت حەواشی مەچۆ فەرمایشات خوەت بکە. بەڵێ سپاس کاک پەیمان هەر وەکو باسم کرد حەواشی ناچم و قسەی خۆمەکەم وەکو باسم کرد ئەگەر ئێوە ڕێگەتان پێ بدایە کاتتان دیاری بکردایە ئەگەر هاتوو بە قسەکەی جەنابت ئەو زانیاری لەسەر ئێوە نەبوو چەند هەزار سەعات قسەت کردووە هەر دەیەقەی ئەوەڵ ئەوا پێشتان پێ بگرتایە کاکە تۆ ئێمە ئەناسی ئێمە ئاخێزین ئەمن پەیمانی حەیدەریم جەنابت هاتوویت ئەمناسی یا نامناسی هەر ئەوە نا. ئیمکانی نیە لەسەر ئیمکانی نیە لە سەرزەمینە ئێمە کەسی ئێمە نەناسێت ئەوەی دەسی بجوڵێ لە سیاسەتا ئەوەی دەسی بجوڵێ فەعالە مەدەنی بووبێ NGO بووبێ تولە حیزبی بووبێ ئیتلاعاتی بووێ سپاهی بووێ ئیمکانی نیە کەسێ لەم حەوزانە کاری کردوێ وە ئێمە نەناسێت متەوەجە بووی ئاغە گیان. کاک سدیق بەڵێ. دەست خۆش لوتفەن بێ کاک سدیق. لوتفەن کاک سدیق تەوهین بە شعورمان مەکە هایتە ناو ڕوومە ئاخێزا و هایتە حزورێ جەمع ئاخێزیانە دانیشکی تەوهین بە شعورمان مەکە فەرموو قسەکەت بکە. کاکە ئاکۆ گیان تەوهینم نەکردووە جەدەلە وە ئێستا کاک پەیمان بۆ خۆی ئیشارەی کرد جەدەلە ئەمە جەدەلە من هیچ تەوهینێکم نەکردووە هیچ بێڕێزیکم نەکردووە هیچ جنێوێکم نەهاتووە هاتووم پرسیارەکەم هاتووم نەقدەکەم هاتووم بۆ پرسیار پرسیارەکەی من یەکەم پرسیارم ئالێرە ئاوا دەست پێکا بۆ کەس لە ئێوە تێناگا کاک پەیمان بۆ کەس لە ئێوە سەتحی تێناگا زهنی وا لە خوار وای سدیق کەسێکە ئەچێ ئەوێتە هاودەم و هاوقسەی یەکێکی وەکی ئسکپتیک لەو مەیدانە ئەچێ مقابڵەکە نییە لە حەدێکا نە تەوانە زهنی نە تەوانە تەحلیلی و ئەقلی لە حەدێکا کە ئەم مەباحسە دەرک بکا. پاسخ بسیار سادەس. لوتفەن وەختی دیگەرانیش مەگرە ئیجازە بە کەسانێکی تریش هەن لەسەر یەم ستەیجە گەرەکیانە قسە بکەن. پرسیارت کردووە با وڵامت بدەمەوە شەڕی ڕەوانی چییە خاتوو هانا تەعریفێک لە شەڕی ڕەوانی من بکەم. پرسیارم پرسیاری نەکردێ نەکرد. ئەسڵەن لە موقعیەتێکیشا ناتوێنم ئاقای سدیق کە سوالێکم لێ توێ جوابی سوالەکەم وەلا تۆ سوالێکم کردو بۆ کەس لە ئێمە تێناگا جوابتم دا وتم ئاست ئەقڵیان نییە لە حەدێکا کە تێبگەن ئەگەر کەسێ تێناگا واقعەن. ئەتۆ تۆهمەتت لە من داوە تەوزیحیشم ئەتۆ داوە. تەوهینت بە من کردووە تۆ تەوهینت بە من من کردووە. تەوهینەوە تۆ قابلەوە تەوهینی تۆ ئەچی لەبەری کاوراوێسی دایک و خۆشکی دووریەسە یەکا دەم ناکەیت و خەریکی ئەکەنی وە دەمیایسە بۆ من لێرە زوان درێژەکەی. ئەتۆ باشە ئەزانی هەدەفی من چی بوو لەوەی کە چووم بۆ ئەوێ؟ هەدەف هەرچیە بوو نا هیچ ئەهەمیەتێکی گەرەکمان بۆ نییە. من نییە هەدەفت دانێ بۆ خۆت لێرە هەقی نییە قسەی وەها بکەی. کاک بۆ سەدیق هەقم نییە بادەنگی مەگەر لێرە ئەم ڕوومە دانەنێم هی لەوێ کورد قسە نییە؟ دەکرد لە ئیسکپتیک کوردی ئاغای من بە تۆ سەدیق کاک کوردی بادەنگی کاک لێرە ناکەم سە دانەنێ فەرقەکە ئەو کوردێ وا ئەچێ قڵ هەڵەکا بۆ ئسکپتی با باوەق نییە لە من نییە وەکی من نییە ئەویشە وا من بۆ خۆم وەکی کوردێ قائل هەم شمولی تۆ ناکا. مەگەر تۆ کوردستانی ڕزگار ناکەی منیش لە کوردستان نام. نەوەڵا ئەوەی وەکی تۆ وێ هەر لەبەرەوەی خەمە ناوی ئاو. دەی باشە ئەبێ دادگایم بکەی نە پێشەوە بمخەیتە دادگای ناو ئاو ئێستا کریایە هاتووم دادگا دادگایم هەنوە بکە. وەختە کریایە قابل وە دادگای کردنیش نییە کەسێکی وەکی تۆ. تەواوی کاغای ئاکۆ ئێ قابل ئاغای نیم هایا و ئاغایەکی تری قابل فێرە نیم بەحسێکمان بەڵێ نییە کاک قابل سدیق نیم چۆن ئجازە بە کۆنە گلەیی لێرە هەڵمەڕژنە کاک هەیە فەرموو دوای بچینە لای کاک ڤێرس کاک سەلامیش قسەی نەکردگە قسەکانی من کاک هەیە تەواو بەخێر بێی. نەبووە. کاک سدیق قسەی تۆ هەر تواوی نای مەردانە ئەزیەتمان مەکە کاک هەیە فەرموو. سڵام وەختان بەخێر دەنگ من دێت کاک ئاکۆ؟ بەڵێ بەڵێ فەرموو. بەخێر بی دەنگتان تێ. سڵاو و وەختان بەخێر بۆ دانیشتوان ڕوومەکە حقیقەت نت من باش نییە وازانم سێ چوار دەیقە جارێک نزیک 30 سانیە دەنگم نامێنێ دەنگی ئێوەی شەروە ئەگەر نەما نازانم جۆرێک هاتمەوە حتمما پێم بێژن. باش. لەبەرەوە حقیقەت من ئەو ڕەخنە کە لەسەر کە سدیقا هەس حقیقەت کاستێ خۆی هایتێرە حقیقەت لەسەروە کەفێ من لە ڕوومێک ترا ئێمە دامان نابوو لە تەک ئێران شاریەکانە کۆ بوو زۆر پلە بەرز و ئەمانە بوو نەخۆ ئێمەش چوین قسەی خۆمان کرد بەڵام کە تۆ هاتیتە بان بە ئەدەبیاتێکەوە قسەت کرد کە کابرا لەو دوا بە شانازیەوە ئەیوە تەواشاکەن تەواشای کەن ئەمانە چۆنن ئەزانی چۆنە ئەو بەحس ئەوەیە کە تۆ ئەم پرۆفایلە کرد داتناوە تەواوی ئەو شتانە کە بە ئلمان کوردی پێناساکرێت وەک جلوبەرگ وەک ئاڵا وەک نازانم چی و چی هەمووت هەڵواسیوە بە خۆتەوە یعنی باسەکە ئەمەیە کە تۆ تەواوی ئەو ئەلمانانە بە خۆتەوە هەڵواسیەوە لەو دواچی لە ڕوومێکە دانیشیت و قسەکانەکەیت و لەو دوا لەسەر ئێمەیش ئەکەفی ئەمە بابەتەکەیان مەسە وەگەرنە تۆ وەکو تاک مافی ئەوەت هەیە لە هەر ڕوومێک حەز کەی بەشداری کەیت و قسەی خۆت کەی ئەوەتر باسی خۆتە بەڵام تۆ ئەو ئلمانە هویەتیە جەمعیانتە بە خۆتەوە گرتووە و بۆ ئەدەبیاتەوە چی بەرحاڵ شکست ئەهینی حەقیقەت ئەمە بابەتەکە ئەمەسە بەڵام باسەکەی خۆم دەست پێکەم لە ئاخریشەوە پرسیارێکم لە کاک پەیمان ئیستا من لە حاڵەتی کورت و کۆتاگە بیژم باسی ناسیۆنالیزم نازانم ڕۆزگاری شێت بینی وشەی وەتەن دوستی و وەتەن پەرستی لە ئەدەبیاتی فارسەکانە جیاوازی نەبوو بەڵام ئستا کەچی لە ڕوومەکان خۆیشەنە باسەکەی لە بینەوە دوو وشە یعنی فەرق دانن بە جۆرێکی ژن وەتەن دۆستی شتێکی غەریزیە و داوەری ئەخلاقی لەسەر ناکەفێت چونکە لە ئیحساسێکی تەبیعیەوە تێت بەڵام وەتەن پەرستی ئەوە عەقیدە و ڕەئیە و خۆ بە باشتر زانینە و بەرحاڵ ئەمە شتێکی خاس نییە لە لەحازی ئەخلاقی قابل دفاع نییە بە مانای تر ئەچن بۆ ناسیۆنالیزم بەحسی ئساڵەتی ملەتەکەن یعنی ژن ئەوە کە کل ئەرجەحە لەسەر جزء چۆن بێژی مەسەڵەن ئێستا ئێمە کە کوردین ئەوان مەنفعەتی ئەم کلە کە ئێران بێت ئەکەفیتە سەر ئەجزایی کە کورد بێت و بەلوچ بێت و ئاوا تعریفیەکەن لە تعریفی ترە کە. ئەم تەعریفە بەسەر محوەریەت شارۆمەندبوون یا شەهروەندیە ئەویستێت تێت بەحسی مساویبوونی حقوقی شەهروەندەکان ئەکات لە دین و کاک هایا دەنگتان قەت بوو متەسفانە ئەگەر دەنگێ منە ژنەفی با بزانی لە کوێ قەت بووگی. بەڵێ متەسفانە باگیان خوارد فکر ناکەم چەند دقیقەی تریش بەرتەرەف بن. کاک سەلام جنابت لە زووەوە هەی نازانم ئەمکانە قسەت بێ یا نە. هەرکام لەم چوارچێوە کە بچیتە بەرەو دەنگم نەهات کاک کاک عالی کاک جەناب. هایا لە شەهروەندی ڕەق دەنگت نەهات بەقەو لە شەهروەندی ئەگەر بەقەو قسەت 30 کردووە. سانیە قەت بووی 30 سانیە. ببورە کاک علی جناب نتەکەی من باش نییە گەر ئەزانن ئیستا دەنگم تێ. فەرمووی بەڵێ بەڵێ داوام دەنگ باشە فەرموو ئیسە خاسە. ببورن نە هەر وەخت ببورن قەت بووم نێژم ئەزانی پێت. چۆن سپاس کاک علی جناب ئەزانی چۆنە باسی شارۆمەندی لە یەک ملەتا ئەکەن یعنی وەکو تاکە کەسانی کە هەنە واحدێک سیاسی بنەو ستەیتە ئەمانێژن کە ئەو شارۆمەندانە خب حقوقێکی بەرامبەریان هەس خۆیان بەحسە ماکەن کە ئەم معنی لە ناسیونالیزم قابل دفاع وە تۆ توانی دفاعی لێکەی لە لەحاز ئەخلاقی و ئیسە ئەو ئەخلاقە کە بەحسی ئەتیک و لە دوا مۆراڵ و ئەمانە ئیسە بەحسی ناکەم بەحسی تری بەحسی ئەرجەحیەت منافع ملی لەسەر دیدگا ئەخلاقیەکانە کە تۆ ئێستا نمونەهایەکی لە هەرکام لەم چوارچێوە کە بەحسم کرد تۆ توانی لەناو ئێستا هەر لە یەک ناسیونالیزم مەسەڵەن وەک ناسیونالیزم ئێرانیە لە ئێستا تۆ هەر بچیتەوە بۆ ئەو شتە کە خۆیان باسی یەکەن لە کەسانی وەک مەڵکۆم خان و لەو دوا مەراغەیی و کی و کی و فروغی و ئەمانە داتێتەوە مەسەڵەن بۆ مۆجی دووەمیان کە کەسانی وەک تەباتەبایی بێت و ئێستا کە مۆجی سێوەمیان بەقەوڵ خۆیان دەستی پێکردووە لەم قسانە ئەمانە ئەتانی بە هەر شێوازێک ئەمانە ببین یعنی ڕەگەهای ئەم معنی لە ناسیۆنالیزمە بکێشیتە دەرەوە لە هەر کام لەم نەحلەهای فکریانە. پرسیارەکەم ئەمەیە لە کاتی کە تۆ ناسیۆنالیزم بە معنای واقعی قابل دفاع نییە یعنی لە لەحاز ئەخلاقیەوە ئیسە بابەتەکە گەرەک نییە لەسەری بچم لەم بینە نازانم بزان یانە مستەفا مەلکیان لەم بینە باسی کردو کە ناسیۆنالیزم ئێرانی چییە و چییە نییە. ئەوانە کە ناسیۆنالیزم ئێرانیان بارحاڵ گەشە پێدا وەک شەروین وەکیلی و ئەمانە هاتن ئەمیان دایان نیشان لەسەر جەلەسەیەک لە مۆردی ناسیۆنالیزمی ئێرانیەوە و لێنە بارحاڵ گەرەکیان بوو لە زمانی ئەمەوە بێت باسی ئەمەکە کە نا مەبەستی من ئەوە نەبووە کە ناسیۆنالیزمی ئێرانی ئەخلاقی نییە. کارم لەسەر ئەمانە نییە، بەحسم هەسەکە لە کاتێک کە ناسیۆنالیزم کلەن واقعا دفاعیات ئەخلاقی لەسەر کەمە، ئیستا ئەگەر ئەمە لە ناو ئەو شتە کە ئێمە بناوی بنین نازانم خەباتی کوردی بەرەی کوردی نازانم بە هەر ئەدەبیاتی ئیستا خەبات کوردی شۆڕش کوردی ئیستا بە هەر شێوازێ ئەوە کە ئەگەر نەبێتیش چ مشکڵێک هەیە کاک پەیمان؟ یعنی گەر نەبوونە ئەمە لە حاڵێک کە ئەم شتە بوونیشی ئەخلاقی نییە بەو مەعناکە بتوانانی لی دفاعکەی نەبوونی ئەتوانی چەندە مشکڵ ساز بێ؟ بەڵێ دەستت خۆش بێ کاک هایا تا کاک پەیمان دەستیان بازەوێ جواب سوالەکەتان دەنەوە کاک ڤێرس و کاک سەلام فەرموو کاک ڤێرس کاک سەلام فکرکەم جارێ باگیان خوارگە بەخێربی فەرموو جنابت. بەڵێ کاک بەڕێزانم کاتتان باش کاک کامسام کاک تاوان وەلحاصل ناوەکان نازانم باش ئەم کاتەتان باش هەمووتان بەڕێزان کاک پەیمانی بەڕێز ئەو برادەرانەی تر و خوشکانە بەڵێ وەڵا باسەکە لەسەر ناسیۆنالیزمی کوردیە بەڵێ ئێرە بڵین با بڵین هەروەکو بە دیالیکتەکەی خۆتان هەرچەنە لای من باشوور و باکوور و شتانە نییە ڕۆژهەڵات کۆمەڵە شت هەیە من ئەوەیش کە چەند جارێک ئەو پرسیارە لام دروست بووە لە دوای ئەو شۆڕشە ئەوەی کە لە ئێستا لە ئەمە تەزاهورات نییە شۆڕشە لە ناو شارەکانە من بە تەزاهوراتی نازانم کاک ڤێرس خەجاڵەت خەجاڵەت بەڵێ مایکەکەت قەتەکەم عالی ڕۆژ. ڕۆژهەڵات ئەدەبیاتی ئێمە نییە. بەڵێ نانا من خۆم هەر لەو کەلیمەی کە ئەڵێن باشوور ئەوە هەر زۆر ناخۆشە وەکو وەکو وایە هەموو میلەتی کورد جینۆساید بکەین ئەوە باشوور و ئەدەبیاتی باکوور سوپای چونکە کورد پاسدارانە کاک ئێستا لە دەورانێکدا لە تەریقی پەکەکەوە خستە سەر زاری خەڵک. بەڵێ بەڵێ چونکە وەکو بێڕێزیەکە چونکە کوردستان چوار نییە یەک کوردستان هەیە ئەمە باوازدەوە بێنین اینجا ناسیۆنالیزم وەکو ئەوەی کە خۆی ناسیۆنالیزم پرەنسیپڵە یعنی وەکو مەبدەیەکە بناغەی ئەو شتانەیە ئەرەبێ بگەڕێینەوە سەر مارکسیزمەکە و ئەوانە لە ڕووی فەلسەفیەوە بۆ کە زۆرمان هەیە کورد ئایدۆلۆژیای زۆرە بەس من پێم وایە ئەو لە دوای ئەم شۆڕشانە کە کرێ کە گۆڕانکاری لە ڕۆژهەڵاتی ناوڕاستە کرێ شەرق الئەوسەت اینجا بە کاریگەرەکەی لەسەر ئەم خۆمانیش هەیە کورد چونکە ئێمەش لە ناوچەکەین ئێمە جیا نیمان پێمان وا نەبێ کە ئێمە لێرەین و لە ئۆکرانیا شەڕە و لە رووسیا و لە وڵات پاکستان و لە لەم لامانەوە لە ئیسرائیل و لەم شوێنانە کاریگەری نەبێ با نییە کاریگەری زۆرە بێ چونکە ئێمە لە ناوی نەکەین لە ناو یاریگاکەین لێرەیە بۆ نمونە لە ئایندەدا کاک پەیمان دەستی خۆش بێ ئەڵێ کە ئێمە کەسێک کە ئێمە نەناسێ ئەو شتەیە ئەو قسەی زۆر جوان و دەستی خۆش بێ ئایا دوای ئەم کاریگەری ئەم گۆڕانکاریانە لە ناوچەکەیە کورد ئەم حزبانەی کە ڕۆژانە چەندەها ڕوومەکەنەوە لەسەر ئەو سیاسەتە ئەو گوزار ئەو بارودۆخە چیان هەیە سیستم و بیناغەیان چییە بۆ دوای ئەو هینە دوای ئەو شۆڕشە کە چوونەوە وەکو ئێمە لە 91 30 ساڵی پێشتر هەموویمان بینی کە میلەت هەڵسا شارەکانی ئازاد کە ڕزگار کرد وەکو ئێمە پێڵین پێشمەرگە دابەزی پێشمەرگاتە ناو شارەکانەوە ئایا ئەوان چیان هەیە سیستمی دوایی من کێشە بەلامەوە نییە ئێستا ڕۆژەڵات ئاخێزەکان یعنی بڵێ ئەو ڕاپەڕینە وەکو شۆڕشێک هەڵگیرساوە و ڕۆحی ئازادی دروست بووە لە دایک بووە لە ناو خەڵکەکەی و خەڵک هەستەکە مافی خۆی بەدەست بێنێ گۆڕانکاریەک دروستکا وەکو هینێک بزوتنەوەیەکی شۆڕشی وەکو ئەفلاتون ئەڵێ لای ئەفلاتون وایە ئەڵێ مرۆڤ نابێ سەلای ئەریستۆوان نیە بەس ئەفلاتون ئەڵێ دای مرۆڤ بێ لە شۆڕش هەبێ بەردەوام بێ خۆی تازە کاتەوە خۆی نوێکاتەوە دوای ئەوە چیان هەیە من یعنی مەبەستم ئێوە نییە ئاخێزەکان هەموو حیزبەکانە ئەم یعنی چوار پێنج ئایدۆلۆژیا هەیە کە هەمووی باسی یەک شوێنەکە باسی ڕۆژهڵاتەکە بە تایبەت ئەبێت من زۆر ئەو پرسیارە بەلامەوە کاکتا یعنی چی سیستمێکیان داناوە بۆ ئەو میلەتە دەرکەن لەو نەهامەتیە 40 ساڵە لەژێر ئەو هینایە لەژێر کۆنفیدراڵزمی خۆسەپاندنایە کە کۆماری ئیسلامی بە هەموو زمان و نەتەوەکان و بلوچ و کورد و هەمووی ئەچەوسێنێتەوە پێی وایە خۆی کەسی یەکەمە ئیتر ئەوەیە بەڕاستی خۆی ئەوەی کە بەڕێوبەرایەتی ئەو کۆماراکە خۆی لە میلەتەکە کۆیلەترە لە ڕووی فەلسەفیەوە گەوجاندنە گەوجاندنی خەڵکە میلەتەکەیە وەکو تۆماس هۆبز ئەڵێ کە ئەگەر میلەتەکە خۆی مێگەلەکە زیاد وا لە هینەکە ئەکا سەرکردەکە ئەیکا بە شتێک دوای بۆی لا نابرێ بەڵێ دەستان خۆش بێ تر بزان برادران چیانەیە دەست پاسانەکەم. بەڵێ دەستی جنابیشت خۆش بێ کاک ڕێبوار تشریف لاوەرگە جنابیشت فەرموو ئەگەر کامنتێک هەس. البته من معذرتم هەست من جواب کوتاه بدەم و تا نەم خوارگە بە ئوتوبان بە کاک هایا. اولا کاک هایا ئەنچە جەنابت بەناوە هەبوونە ڕەخنەی ئەخلاقی لەسەر ناسیۆنالیزم بەحست کرد، ڕەخنەی ئەخلاقی لەسەر سەرتاپای بنیاد نظام سلطه جهانی امرو بر روایت لیبرالیزم سرمایه‌داری دموکراتیک موجوده و کەکیشی نایگەزێت. ئەمەی کە خاستگاه ناسیۆنالیزم ئێرانی وا لە کوێ و خاستگاه ناسیۆنالیزم ئێرانی وا لە ئورووپا و لە هەر کوێکا کە نەهلەگە لە ناسیۆنالیزم لە ئورووپا وەرچەرخان دروست ئەکات لە ئێرانیشا وەرچەرخان دروست ئەوێت کە تۆ بە ناوە مەکاتەبی یەک و دوو و سێ خەریکی ناوی ئەوەی لە جێگەیەکا. تاریخ محوەر و باستان محوەرە، لە جێگەیەکا زوان محوەرە و لە جێگەیەکا ئەڕواتە سەر دەوڵەت محوەری. بعد ئەکەوێتە سەر تەنەوع سازی لە نەهلەگە لە پۆست مۆدڕنا کاملا نشان ئەدا کە خاستگاه ئەم ناسیۆنالیزمە خاستگاه غەربی و ئەوروپاس و دەروون ئێرانیەت نییە. پاشان ترهاتیان وت ئەمانە ئستقراریان پیا کردگە، نزام و سیستەمە خوەیانیان دانیاگە، جەهانیان تەقسیم کردگە، لێودا هەڵەگەڕێن و ئێژن کارێ کە ئێمە کردمان قەیرە ئەخلاقیە. بەڕاستی بەکارهێنانە چەکە ئەتۆمی قەیرە ئەخلاقیە، خۆیشیان 12,000 کۆلاهەکە هەستەییان هەس. ها بە ئۆقیانووسە لە خوێنا تەحتە ناوە ئازادکردنە نیرویە کار عبور ئەکەن و بە قەوڵە خۆیان مۆدێڕنیزم تێرن، لێو دوایێژن وەڵا دەی ناچار بووین وا بکەین بە ئینسانەکان لەبەر ئەوەی کە تەوسعە پەیاکەین، تەوسعە پەیاکەین. پەس ئەم ئستدلالەتە با بخەینە دەرە کوزە ئاوی بخۆن، نەبوون ناسیۆنالیزم بۆ کورد نشانەی ئەوەسە کە تۆ خەسارێکی گەورەت نیاگە بە کۆڵە مەردمێک و تەعریفت کردگنەسەوە بە قەوم و ئتنیک، تئوریزەت نەکردگەس و حەرەکەتت لە ڕاستای نەکردگە، مەردم سازیت نەکردگە، ڕەوایەتە مشتەرەکە نەهاوردگە، بەهایەکی سەنگین و تەحمیل کردگە بی لە شکەستێکی تاریخی. و کاک تەبدیلت پەیمان کردگە بە متاسفانە مەوزوع. دەنگت چی بوو کاکە دووبارە؟ ئەیسە خاسە کاک پەیمان یەک چەند سانیە تووشە اختلال بوو دەنگتان فەرموون. در نەتیجە ئەمە لادانە پەردە لەسەر شارلاتانیزمێکی سیستەماتیک و تەوتئە بەر عەلەیه مەردمێکە لە ئیدعایەکی بنبۆشی بەتاڵا کە فەقەت لە ڕاستایێ دروستکردن بحران هویەت، تواندنەوە، سەرگەردانی کۆمەڵێک ئینسان لە ژێر ناوە مەفهوم کوردا کریاگە. چۆن مهم نییە کە کاورا ئیدعا ئەکات فعال حەوزەی ناسیۆنالیستیە تئوریزەکردن دەوڵەتی تئوریزە نەکردگە؟ چۆن ئیدعاکە؟ ئاخر کاورای ئەحمەق هاتوو ئەیو حاپۆ ئۆجالان ڕەهبەر ناسیۆنالیستیە حاپە ئۆجالان و دەرچوو نەوێسیە. فەرمایشەکەی ئاغا گیان چۆن ناسیۆنالیزم ئێرانی ئمڕۆ مەوجود نییە؟ ناسیۆنالیزم ئێرانی ئمڕۆ لە قنگە پۆستمۆدێرنەوە تێتە دەرەوە تحت ناوە تەکەسر و تەنەوع و حفظ تەکەسر و تەنەوعێک کە خۆی لە ئینسجام و وحدەت دەوڵەتا ئەوێنێتەوە تحت ناوە فرقەگە لە مختلف و گرایشگە لە جنسی مختلف، هەمان کارێک کە پەکەکە خەریکە ئەیکات. ئەمە هەمان امتداد و version جدید ناسیۆنالیزم ئێرانیە. بەڵێ مەمنون کاک پەیمان خەستە نەبوون. کاک ڕێبوار جنابت فەرموو ئەگەر comment ێک تەس مایکەکەت باس کە. ئەگەر نە با من جواب comment ێک بدەم. نازانم کاک پەیمان فەرمایشەکانیان تەواو بوو یا مایکەکەیان بەس دەستیان بەند بوو. بەهەرحاڵ ئاغای کاک ئاکۆ من سەرفراز connection م زەعیفە وا مەناو موتوروەیە ئوتوبان. بەڵێ بەڵێ کاک پەیمان. کاک پەیمان هەر وەخت لازمتان زانی ئەتوانن قسە بکەن مایکەکەتان باس کەن. ئاغای سەربەست خسرەو نووسیگی ئەگەر ناسیوناڵیزم مانای نییە بۆچی دە تورک و دوو فارس و عەرەب بەشداری نین لەم debate ە؟ ئاغای سەربەست ئێمە نەماوت کە ناسیوناڵیزم بوونی نییە، ئێمە ژین کورد ناسیوناڵیزمی نییە. ئەڵبەت ممکنە ئەم سوئالی جنابتە سوئالی فرە کەسێ بێ لەم room ە کە ئێمە بۆ کاکە ئێژین ڕوو بە کورد. جەنابە نییە، کاکە ڕوو بە جەناب نییە، جوابی تۆ ناداتەوە. منزوری ئەمەسە مەوجودە ناسیۆنالیزم ئێرانی تورکی عەرەبی مەوجودە، ئەگەر نە نەیزانیگە قسە بکا. کاکە ئەمانە نازانن قسە بکەن وەڵی کە. نە گەرەکم بوو بێژم کاکمان ئێمە ئەگەر ئدعاکەین کورد ناسیوناڵیزمی نییە ئەی چەی هەس؟ ئاخر ئیسە کوردێک فکرەکە ئێمە کە ئێژین کورد ناسیوناڵیزمی نییە تر تەرەف بێ دەس و پاکەین بێ هویەتیەکەین و ئەمە شتێکی ناشرینە و کاکە گیان کورد مەفهوم کورد تۆ کە تئوریزە ئەکەی لەسەر حەوزەێ تەمەدونی ئەوێسی وە تەفاوەت حەوزەێ تەمەدونی ئەوێسی فرە گەورەترەوەسە تۆ فرە گەورەتر لەوەسە بی لە قاڵبێ ملەتا تەعریفی بکەیتەوە. کاک پەیمان ئمڕۆ لە ابتدای ڕوومەکە وتیان فاشیزم و ناسیۆنالیزم لەسەر state ئەوێسێ، لیبراڵیزم لەسەر ئیندڤیجواڵیزم و تاکگەرایی ئەوێسێ، مارکسیزم لەسەر تەزاد تەبەقاتی ئەوێسێ، کوردیەت و جەهان کوردی لەسەر جەهانێ لەسەر حەوزەی تەمەدونی و تەفاوت حەوزەی تەمەدونی ئەوێسێ. هەڵیتە حەوزەی تەمەدونی تۆ سەرزەمینێکت هەست کە حەوزەی تەمەدونیە تۆ کاکە گیان تۆ already لە ئەم چوار corporation ە یا ئەم چوار دەوڵەتە fake ە کە لەسەر خاکە ئێمە دایانیاگە تۆ بە سوورەت ئتنیکی لە هەر بەشێک یا 15 ملیۆن و 20 ملیۆن و 6 ملیۆن تۆ کورد ئتنیکیت هەست. دەی تۆ بۆ فکر ئەکەی من ناتوانم ئیمپراتوری دابنم بەسەر ئەم خاکە؟ بۆ فکرەکەی؟ تۆ ئەگەر فکرەکەی ناکریێ تۆ ناتەوانین و پێمان ناکرێ دەلیلی ئەوەسە تۆ زهنیەتت بوچکە تۆ ڕۆیاکانت نافڕێ. چۆن ئێمە هەمیشە دریاگە تەوق سەرمانە تەحقیر کریاگین و ناتەوانین و زەعیفین و برسیمانە و هیچ کە پشتمان نییە ئەمە ئرادەی لە ئێمە کوشکە لە توا کوشکە. من کەوا فکرەوە ناکەم. من فکرەکەم تەوانم هەز و ئەتوانم بەسەر ئەم حەوزەی تەمەدونیە کوردەوارە ئیمپراتوری دابنم. تۆ تی من بوچکەکەیتەوە قەتیسمەکەیتەوە لە قاڵبێ کۆمارێ مەهاباد و قازی حەمە و دوو دانە دێهات و شارێکی 10,000 نەفەرە و کورد ئێران و دوو شار لە ئێران و لەتێ لە عێراق و بۆچە من ئەگەر ئەحمەقم بۆ ئەم کاراکەم؟ وەختی تەوانیم هەست، وەختی ڕەوایەتیم هەست، وەختی حەوزەی تەمەدونیم هەست و لە لحاظ مادیشەوە تەوانیم هەست. 50 ملیۆن کورد ئتنیکی لەم کوردەوارە مەوجودە. من بە ڕاحەت ئەتوانم وە تەنیا کوردە وە کوردیەتە قابلیەتە ئەوەی هەست لەم خاوەرمیانە یا ئەم ڕۆژهەڵاتە ناوەڕاستە ئیمپراتوری دابنێ. چۆن هەرواکە وتم بە سوورەت ئتنیکی already لە چوار بەشەکە هەین. ئێمە 15 تا 20 ملیۆن لە کوردەوارێ داگیرکریاگ ژێر دەست corporation ئێرانیە کورد ئتنیکیمان هەست و لە تەوانیشمان تێ فەتح تاران بکەین، فەتح بەغایش ئەکەین. انقلابات شبیه سازی دست نامرئی سپاه پاسداران ژن ژیان ئازادی وا هەرچی کورد ئتنیکی دەمەقۆپانیە هەڵیەخستەوە بۆی هەڵەقونیا ئێمە شکستمان پێ هاور لە سنە و مەهاباد و ئەشنەویە و جوانڕۆ و بوکانە ئێمە شکستمان پێ هاورد. و کاک پەیمان 7 ساڵ بەر لە ئیسا debate ەکەی مەوجودە. ئێمە 4 شەو بەر لە ئیسا لێرە پەخشمانەوە کرد. 7 ساڵ بەر لە ئیسا کاک پەیمان ئێژێ دەوڵەت ئێرانی خەریکە ڕواڵەتە گۆڕێ و لە شارە ئتنیکیەکانە کورد ئتنیکیە و دەست پێگا و ئێمە شکستی پێدەین و شکستمان پێدا دوای 7 ساڵ. تحلیلەکەی دوای 7 ساڵ دقیقاً ئەو شتیەکە وت دەوڵەت ئێرانی وا عملی کرد و ئێمە شکستمان پێدا. ئێمە توانێ ئەومانە هەست فەتح تارانیش بکەین، فەتح بەغایش بکەین. تۆ ئێژی پێم ناکرێ، تو دانیش تواشاکە، وەلی مقاومەت مەکە لە بەرابەر منە، کارێ من سەختە و مەکە مەیکە. پێت ناکریێت دانیشە تواشاکە. ئێمە گەرەکمان نییە ئەم 50 ملیۆن کوردە خەینە تەک خۆمان. 10% ڕۆڵە جیا بکەینەوە ئینسانت دەسوەشێن کە ڕۆیاکانیان ئەفڕێ، ڕۆیای گەورەیان هەست، تەمەعی گەورەیان هەست، لەناو ئەم جامعە پەیای بکەین. ئەو 10%مانە بەسە، 5%یشمان بەسە و پێمانەکریێ لە هەرچێ لە حازە و تەواناییمان هەست. کوردەوارێک کە ئێمە هاینە سەری زندگی ئەکەین مهمترین و استراتیژیترین بەشی ئەم دنیاسە، شاهڕەگی خاوەرمیانە و ئەوروپاس. لە هەرچێ لە حازە پێم ئەکریێ کە پێم ئەکریێ تەماعی گەورەمەز. من لە تارانیشا جێگەم ناوێتەوە. حاڵیتە تۆ جێگەم ناوێتەوە. تۆ فکرەکەی من چازانم مەجنونم و خولیام و شێتم و خەریکم تەخەیوڵەکەم. تۆ وا فکر بکە، وەلی کارێ من سەختەوە مەکە. سۆزی ڕوا بە ڕاحەت لەسەرت ناچێ. کارێ من سەختەوە مەکە، فکرەکەی پێت ناکریێ ئێمەش بوچکەوە مەکە. باز تەولید ئێرانیەت مەکە بەسەر ئێمە. ذهنیەت ئینسان ئێمە مەخەسنە، بوچکی مەکەرەوە تا ئینسان کورد بتوانێ ڕۆیاکانی بفڕێ. با گەورە فکر کا، تەوەهم کا دەتوانێت جەهان بگرێ. با تەوەهم کا، بۆچە خراوە؟ با خەیاڵی گەورە بکە، فکر کا ئەتوانێ شەق با بەقن دنیا. من گەرەکمەس وا فکر کەمەوە تۆ بۆ چ نایەڵی من وا فکر کەمەوە؟ وەڵا و دەی و پێمان ناکرێ و کورد هیچکەی نییە و ناکێ کەس ئەوەی وتی کورد هیچکەی نییە و پێ ناکرێ غەڵەتی کرد. چوار خوێڕیێ مەفعولێ شکست خوردەی سەرشۆڕێ وەک قازی حەمە و قاسمە لووت و ئەم خوێڕی گەلەوە تەحت ناو ڕەهبەر کریا کریاگنەسە پاچەی ئێمە. کاکە ئەمانە ڕەهبەر من نین، ئولگوی من نین، هیمای موبارزاتی من نین. نین ئەمانە لە عومریانە نەیانتوانیگە بۆ من شکۆ بێرن فەتحم بۆ بکەن. هەر دەرچووگن قوچانیگیانە شکست هەرکە ئەکوژیە خۆ قارەمان نییە. کاورا خوێڕی بووگە کوژیاگە. کاورا شکست خواردگ بووگە لە ئاخری چەو ملیان کردگە پەتەو بیکەنە قارەمان بۆمان و بیکەنە ڕەهبەر. من بۆ ئەشێ قبوڵی کەم کاورای شکست خواردگ ڕەهبەرمە؟ بۆ ئەشێ قبوڵی کەم؟ دەی من ئەمە لە خۆما ناوینم. من ئینسان فاتحم گەرەکە. ئینسانی کشوەرگوشایی سەرزەمینم بۆ فەتح کە ئەوە ئەکەمە ئولگوی خۆم. نیەسم هەمچین ئینسانێ دروست یەکەم. دروست یەکەم. پس مەیژە ئەمانە ڕەهبەرە ئێمەن و تەقەدوس و قسە و کابرای خوێڕی هاتکە داهاتی بە زۆڵ داهاتی بازی ئێمە خەریکین لە جەهانێک خەریکین قسە ئەکەین. لە جەهانی خەریکین قسە ئەکەین. ئوڵە و قسەتان کرد بە قازی حەمە من لێرە ناوێسم. بابا قازی حەمە ئەو نەبووچکە لە ئەو کنارە ئەو مەتنەوە ئێمە خەریکین ئەیهۆنینەوە ئەو تەفەکورە. فەرموون کاک پەیمان بەڵێ. معذرت مسات منا وكلام جنابت بزانە کاک ئاکۆ من لەو خواهش کاتە ئەکەم سوالم اختیارت کرد است. جنابت ادعاکەی ناسیۆنالیزم کوردی مەوجودە دا بێزەحمەت ئەمە ئەرز و ئەمە گەز بزە با مثالێک بەم تا ئێوە متوجه بوون پێشووتر سێ دەفعە من تەوزیحم دا کە تۆ وەختێ ورود بکەی بەم مەقولە ئەشێ چۆن ورودی پێ بکەی ئەزانی وەسە چی وەسە کابرایە هەڵساوێ بیوەنە ناو جێگەیەک بێژن ئەم ئاغا بهترین شێف پیتزاس کابرایش مشتێ بەڵبەخت لە بەردەسیا دانیشتوون دەست بوات پیتزایەکی فریزی دەربێرێ بێژێ عەزیزان ئەمتانە دیگە ئەمە پێی ئێژن پیتزای پایناپڵ وەختی قەیچیەکە ئەگریتە دەس و دڵقەکە لەملاوە ئەوڕی پایناپڵەکەی ئەدرەوشیت و هەڵی ئەگرین و خاس سافی ئەکەین و دەسێکی پیا تێرنین و خێنە ناو ئاوەنەکە. من ئێژم ئەمە کاورای شارلاتانە درۆزنێکە چووگە ئەو شتەی کە پێی ئێژن پیتزا کە تۆ ئێشێ لە ئاردەکە و لە ڕۆنەکە و لە خوێکە و لە مخەمرەکە دەست پێ بکەی تا هەویرەکەی بشێلیت تا هەویرەکەی وەرز بدەی بیوڕی سایزەکەی دابنێی ئەم ئاغا لەوێ دەسی پێ نەکردگە پیتزا ئەوەسە ئەمە نیە ئەمە چووگە حازورە ئامادەیەکی سەندگە فەقەت تاوێکی 150 دەرەجەیی گەرەکە بە فاسڵەی 10 دەقیقە لە ناوە فڕێکا بورژێت ئەمە هەر ئەحمەقێ توانێ بیکات ئەمە دانەی شارلاتانە کڵاوبەردارە. تێرمی ئەم لاوێژم ئاغە گیان لە ئارد و خوێ و مخەمرۆ دەست پێ بکە تا سوسە تەماتە و ئۆرێگانۆ و ئەنوا و ئەقسامە شتێ کە پێی ئێژن topping و تا mozzarella cheese ئادەی دەست پێ بکە کابرا ئەدا لە سەحرای کەربەلا و جفتەک ئەخا و دەرەچیت. چ بڕسێ بەمەی کە ئەم بزانێ ئێمە thin crust مان هەس، پیتزای deep pan مان هەس، چوزانم پیتزای لێوار پڕمان هەس، هەسمان یا نیسمان. کابرا دەرەچێژی ئەها دیتان پیتزا قرمزەکە وا تاوم دا و فرە شیرین و نایەڵێ دروستی کەم. متوجه بووی؟ من ڕێگەم نیاگەسە بەرە کاورا بێت وەختێ دەر مورد ناسیۆنالیزم قسە ئەکات چۆن قسە بکات ئەقرتێ دەرەچیت ئەی چۆن ئەم مەردمە فاسد ئەکرێ بە چوار نادروسی ئاوا بە چوار نادروسی ئاوا مەردمە فاسدە خۆم مەردمە نازانێ ئاغا کەسە لە ئێوە ئەیزانی کە ناسیۆنالیزم وەکو مەفهوم مەفهومی زەنەوگە کەسێ تئوریزەی نەکردگە؟ خۆ نەتانەزانی ئەتانزانی واقعەن؟ من یەکی نەمەزانی تا ئیمڕۆ کاک پەیمان. نەخێر نەخێر. تا کاورا بێت بیکاتە پاچەتان بێژێ بڕۆن کتاو لە مەرجەع و بخوێنن لە بارەی ناسیونالیزم تەعریف ناسیونالیزم. دێ ئەو شارلاتانە وەختی ئەیگریت ئەوە دەستەوە خلیسکێ دەرەچێ و بۆ لێمان ئەدەیت و من کێم و تۆ کێی تۆ لە پشتە مەفهومە کورد وێسیاگی خەریکی کورد نابوو دەکەی بێ هویەتی ئەکەی لە بینی ئەوەی ئەیکەیتە مەوجودە تەبعی من کێم؟ من کوردێکی فەرهەنگیم وا لە مواجه بوونە کە تەبیعەتا بووگم بە کورد و ئاگاهیم پیا کردگە بە کورد بوونە خۆم و جەهان وا ئەوێنم. من لە زیستێکە لەم جەهانە هەسم، لە بوودێکە لەم جەهانە پەیام کردگە، جەهانم وا دیگە وا حەرەکەتەکەم بۆیە کوردم، بۆیە فەرقەکەم تەکە دیگەرانە، بۆیە تەکی تو فەرقەکەم و تۆ لەم لەختە خائنە بەم مەفهومەی و دوژمنە ئەم مەفهومەی. بابا کاورا سوعالی لێکێژی چۆن عیسمەت ئۆنۆنۆ تەها یاسین ڕەمەزان جەلال تاڵەبانی رئیس جمهور ترکیە رئیس جمهور عێراق تەها یاسین ڕەمەزان لە دەستگاه حکوومەتی عێراق ڕەحیمی لە دەستگاه حکوومەتی چۆن ئەمانە گشتیان وەیەکۆ کوردن تویش کوردی یارۆیش ساڵە 60 لە قەندیلا کوژیاگە کوردە چۆن ئێوە هەر 12 نەفەرتان وەیەکۆ کوردن؟ ئێمە 24 سەعاتە فەرموو کاکاکە. ببوورە کاک ئاکۆ من لەسەر کارم تۆزێک ئاوا مەجالە بێت دوایەوە سەیری شخصیەتی ئەم بەشەرە ناسیۆنالیستە بەناو بە تەعریف و ئەمانە نا هەر بەناو بە قسەی خۆی ناو کڵەب هاوس ناسیۆنالیست. ئینسانی ناسیۆنالیست لانی کەم دەبێت تۆزێک بۆ ئەو مەبادیەی کە هەڵی گرتووە ڕادیکاڵیزمی تیا بێت لە سەنگەرێکا کە بەرگری ئەکات لە شتێک ئێمە هاتووین نەقدی تۆ ئەکەینەوە خۆی کردووە بە تەکی چی پێڵن شێخی تەکی خانەقا ئەو بۆ مایکەکەنەوە من قساکەم و نابێ ئینسانی ناسیۆنالیستم نەبینیوە منە دڵی ناسک و بەچەنەنە و ئەم شتانە بێت یعنی ئینسانێکی ناسیۆنالیست قەت نابێ ئاوا بیر بکاتەوە. من زۆر بەلام بۆ سەیر بوو ئەوت کچێکی 12 ساڵی 10 ساڵە هاتووە دیفاع دوایەوە دانەیەکیان نووسی بووی چی من هیومانیستم و ناسیۆنالیستیشم. بڕۆن بۆ خۆتان لە گوگڵا لە هەر شوێنەکە بگەڕن بۆ هیومانیستەکان باوەڕیان بەچی هەیە بزان لە ئینسانێکی هیومانست چۆن چۆنی ئینسانێکی ناسیۆنالیست دروست دەکەی. ئاخر کاکە ئەمانە نە خۆیان لە خۆیان تێئەگەن نە یعنی ئەوەشی کە ئەیانەوێت ئەتوانن ئەدایکەن وە دەری بڕن. غەیری ئەوەی تۆ هاتوویت من 20 ساڵە ئەنووسم و نازانم چی ئەو شتانە هەڵیگرە بۆ خۆت. خۆ کاک ئێمە لێرە کلاسی چوزانم خوێنەواریمان نییە تۆ بێم شتانە بۆ ئێمە باسکەی. ئەو قسانەی ئەیکەیت وەکو ئەحمەقی خەریکی وەرە لێرە ئێمە نەختمان کردوێتەوە ڕووبەڕووی ئەو شتانە بوەستەرەوە. دوایەوە بەدڵتە بەدڵت نییە تۆ هاتوویتەتە ناو ڕوومی ئێمەوە ئێمە نەق دەکەین لێرەیە. تۆ پێویست ناکە خۆ بکەی بە کچێکی 15 ساڵی چوزانم مراهق و تخوا مایک مەکەنەوە و وەڵڵاهی من نەمبینیوە بە قورعان ناسیۆنالیستی تورک و ئەوانەم بینیوە کاتی خۆی لە پاڵتاک جنێو بە عەرز و عاسمانە یا ناوی ئەتاتورک بێن یا لەسەر مەبنای ناسیۆنالیستی تورکی قسەکەی. ئەمە وەکو ئەو نا ئەویش ئەحمەقێکە وەکو ئەمە، بەڵام لانی کەم وەفادارێکی تایە بۆ شتێک پێڵە ناسیۆنالیست کە ڕادیکاڵانە دیفاعی لێ بکات. تۆ ئا بەم ئەدەبیاتەوە بڕۆی بەرامبەر بە تورکێک و ئەوەی بخۆت ئەڵێ ئێرانی بوەستیتەوە دیفاع لە ناسیۆنالیزم کەی، کورە هەر دەمت دەشکێنێ تۆ ئاوا گرین وەک بی هەر ڕێک دەمت دەشکێنێ لە جێگەی خۆیە. تۆ لای ئەو هەر بڵێ من 20 ساڵ خوێنومە و 20 ساڵ شتم نووسیوە، بزانم تۆ ئەمە کێ گوو بە کڵاوی تۆ بێ بەم ئەدەبیاتە. وەڵڵاهی من ناسیۆنالیستم نەبینیوە منە گرینۆک بێ. بەڵێ مەمنون. ئاوانە خانم مایکتان دا فەرموون ئەگەر کامنتێکتان هەست. سپاس کاک عەلی جانم. بەس من ویستم ئەمێ ببورە کاک کاتی ئەوەم گوتە، بەس ویستم ئەم قسەیە بکەم. وتم نابێت سکڵتانە تەک بین لە بەرامبەر یەک، یعنی بۆیە هیوادارم کە ئێمە هەمومان هاوخوێن و هاوزمانی یەکین لە سەرەتادا، بڵێن ئەڵێ ئێمە هەمومان کوردین، بۆیە تکایە تکایە یعنی ئەوەندە با یەکتری نەشکێنن و نەڕەنجێن. من ئەم قسەشم بۆ کاک پەیمانە زیاتر کە پێڵم تۆ وەکو کەسێکی کە لەژێر ناونیشانی ئاخێزی کوردەواری ئاخاوتن دەکەی و بیرۆکەکەت یا بیرۆکە و تێگەیشتنی خۆت هەیە لەمەڕ ئەو بابەتانە و گوێگرێکی زۆریش هەیە، من زۆر هاتوومە بۆ ڕوومەکانی، بۆیە بارێکی قورس یەکەم جار دەکەوێتە سەرشانی ئەوە دواتر ئێوە و بەقەت ئەوەش چاوەڕێی سەبر و دان بەخۆداگرتنی لە بەڕێزیان دەکەم. خۆ کاک پەیمان بەخۆی کەسێکی تێگەیشتوو پڕ لە زانیاری و زمان پاراوێکی کارامەشە کە هیچی کەمتر نییە لای من وەکو فەیلەسوفێک، نەک بڵێم ئەوە مەحدود شتیەکەم، ئەوە من خۆم وام پێم وایە کەسێکی شارەزا لە ناسینی کورد و ئەڵبەتە مێژوەکەی، بۆیە دەبێت دان بە خۆیدا بگرێ و هێورتر بێ بە پشووتر پەیامەکەی خۆی بگەیەنێت. هەرچەندە لە هەر شوێن دە شوێن حەقی ئەدەمێ کە هەڵبچێت، بەڵام چاوەڕێی زیاتری لێ دەکەم. دوای لەسەر قسەکانی کاک عەلی جەناب کە خۆی فەرمووی من لەگەڵ هەندێکیان تاڕادەیەک لەگەڵ قسەکانت هاوڕا بووم، بەڵێ بەداخەوە کوت هەر حەزی لێ ڕۆڵی برسی و قوربانی بگێڕێت. ئەوەش ئەمن هۆکارەکەی دەگەڕێنمەوە کە بە درێژای ساڵانێکی دوور و درێژ ئێمە ژێر دەستە بووین و ئەو ئاڵودە یعنی چۆن بڵێ ها ئێمە ئاڵودە بووینە بەم شتە بۆیە دایمەن حەزەکەن هەر ڕۆڵی فەقیر و قوربانی و پەت لە مل کراو و ئەمانە بگێڕن کە بەداخەوە ئەمە زۆر زۆر خراپە هەر حەزەکەن پێ بڵێن ئەتوو مەزڵومی ئەتوو ئەوهای ئەتوو ئەوهای بەڵام لەگەڵ قسە پێگوتن لەگەڵ قازی محەممەدا نیم بە هیچ شێوەیەک لەگەڵەوەدان چونکە دەبێت سەرەتا یان دەبێت ئێوە کارێکی وا بکەن کە کورد بە ڕەنگە جیاوازەکان و لێک نزیک بکەن نەک لە ینی لە خۆتانی دوورکەنەوە ینی ئەبێ وەکو ئەهینێک چۆن بڵێ ئێوە ڕوومێکی گەورەتان لە بەردەستە ببێتە ماڵێک بۆ یەکگرتنەوەی ڕایە جیاوازەکانی کورد لە کۆتاییدا ئێمە هەر کوردین وایە چ بە دەردی خۆتان ئاخێزی کوردی یان خاکی کوردەواری ئێمە هەمومان کوردین بۆیە پێویستە لەسەر ئێوە پشوتان درێژتر بێ بۆی ئەو یەکگرتن و یەکڕیزیە بێتە ئاراوە. دەستان خۆش بم نەرۆن دەمەم کاک عەلی جەناب. سپاس بۆ هەموو لایەک. ئاوانا خانم دەستت خۆش بێ دوبارە بۆ نەزەرەتکەت با من سرنجت بۆ شتێ ڕابکێشم ئاوانا خانم نابغەی قەڕنە نۆزدەهۆم و نابقەی قەڕنە بیستم ئاغای کارل مارکس بوو. تا ئیستەیش ئەو نەقدەی لە دونیای مۆدێڕنە بە سەرمایەداری کریاگە لەسەر کرۆک ئەساس کار گەورەێ مارکس کریاگە. مارکس خۆی لە بنیادنەرەکان ئینترناسیۆناڵ ئەوەڵ بوو. ئەمما بۆچی مارکس مۆفەق بە ئینقلاب نەبوو؟ ئەو نەزەرە منە مارکس تئوری پەردازێکی گەورە بوو خۆی بە ئینقلابی ئەناسی خۆی بە مار بە فیلسوف نەئەزانی بەڵام مارکس ڕەهبەر نەبوو ڕەهبەرە ئینقلابیش نەبوو ئەزانی بۆ ڕەهبەرە ئینقلابی هەروا کە طبق تزە یانزەهمە خود مارکس کە فی فەلاسفە تا ئیستە جەهانیان تەفسیر کردگە مهم ئەوەسە کە تەغیری بدەی و بیگۆڕیت بۆ گۆڕینە ئەم جەهانە تۆ ئیشێ بزانی لە کویا وێسیاگی تەکە کیا وێسیاگی احتیاجت بە کامە ئەبزار هەس و کامە ئەبزار و کەرەستە وا لە دەستا کە بیوەیتە بەرۆ ڕەهبەریەت جەریانە سیاسی کردنێک فەقەت مەعلوماتی نەگەرەکە شەهامەتیشی گەرەکە. فائق هاتنە بە بوحرانیشی گەرەکە، ئیستراتژیست بوونیشی گەرەکە، فەرماندە بوونیشی گەرەکە، دانە بڕیاری لە لەحزەێ بوحرانیا گەڕەکە، مەردم شناسی گەرەکە، مێژووزانی گەرەکە، ڕێتۆریکی گەرەکە و تەوانە حزوورە لە ناوە عموومی گەرەکە. تەماشاچی وادارە بە مەحوبوون لە ناوە شەڕەخۆتی گەرەکە تا تۆ بتوانی لە مردمێکە خاس گوێ بگرە ئاڤانا خانم بۆ دەورانێک بە ناوە فئۆدالیزم بە درێژایی 300 ساڵ لە تاریخ بڕین و قیام و هەڵتەکاندن و برسیەتی و کۆچدان تازە ورود ئەکا بە دەورانە سەرمایەداری لەبەر خاتری ئەوەی کە پرۆسەسێ کە ناوی ئەنێن ئازاد کردن نیروی کار ئەستاندنەوەی مەردم لە تەعەلوقاتیان لە زەمین لە شێوەی زندگیان لە بافتە خانەوادگیان لە حاڵەی قداسەتێک و ڕەوابەتێک کە بەرقەراریان کردگە بە زەبر شەق نەوایە ئیدئۆلۆژی نەوایە، سیاسەت نەوایە و تەغییر شەرایط مادی و عەینی نەوایە مومکن نەبوو، ئیمکان پەزیر نەبوو. من بەسەر دونیایەکی ماتریکسیا دانیشتگم، لەسەر ترهاتێکی کەڵەکەبووگا کە تەبدیل بووگە بە عەقڵ سەلیم مەردم، دەرکە متعارف مەردم لە ئومور و لە زندگی خۆیان، لە پێناسەێ خۆیان و لە هەڵسوکەوت خۆیان. با مسالێ بەمە خزمەت ئێوە. دەنگم تێ دیاران یا قەت ئەوم؟ دەنگم هەس هەنوو؟ بەڵێ کاک پەیمان دەنگتان باشە. ئۆکەی. دەنگتان باشە فەرموو. خان خانمە ئاڤانا چوار پەنج دانە ئەحمەقیان بانگ کردگە تەحت ناوە پسپۆڕانە بوارە ئومور سیاسی کورد قسە ئەکات ئێژێ فدراڵیزم یەعنی لامەرکەزیەت غەڵەتت کرد غەڵەتت کرد بە تەمام وجود بێ شەرەفت غەڵەتت کرد. تۆ شەیپورەکە لەسەرە قنگە گوشادیۆ لێی ئەدەی وانیە؟ فدراڵیزم لەو جێگە کە بە وجود تێت و تەبدیلە بە نمونەی تاریخی ئەوێت لە بەیەکۆ چەسپاندنە مەجموعەگەلە چکۆلە چکۆلە لە دروست کردنە پەیکەرە واحدە نە تیکە تیکە کردنە پەیکەرە واحد و بعد دووبارە لە ژێر ناسیۆن فدراڵیزما بە یەکۆ لکاندنیان متوجه هەون با من مثالێک بەم. تۆ فدرالیزم لە ایالات متحده امریکا هەست. ایالات متحده امریکا 13 دانە مستعمرە نشینە کە لە دوای انقلاب بەر علیه رژیم بریتانیا و سەلتەنەت بریتانیا، دوای ئەوەی کە شکست تێرێت و بریتانیا دەست لەسەر ئەمریکا هەڵئەگرێ، ئەمانە مەجبور ئەون لە کۆنفدرالیزمێکا ورود بکەنە ناوە ئیجماعێک تا بە شێوەی پەیکەرێکی واحد دەربێن. کۆنفدرالیزم جواو ناداتۆ، مەجبور ئەون بیکەنە فدرالیزم، یەعنی گەرەکیانە پەیکەرە واحدە ئەمریکا دروست بکەن تا مشوقێک بێ ئەم سیانزە بە یەکۆ بلکێن. لە ئاڵمانیشا هەر واسە. ئاخر ئەمە کەی واسە تۆ وەڵا من لامەرکەزیەت دروست ئەکەم؟ چۆن لامەرکەزیەت دروست ئەکەیت؟ فاخە مەرکەزیەت دروست ئەکەن. ئاخر تۆ خەریکی تورڕەهات ئەدەیتە خوردە ئەم مردمە. ئەمە دروست نییە، ئەم قسەی تۆ دروست نییە. تڕۆت ئەکەن ئەم قسە بکەی لە ناوە خەڵکیە. جەنابە ئەفەرمووی ئارام قسە بکە، چۆن ئارام قسە بکەی وەختی نەتوانی سرنجە خەڵکی ڕابکێشی؟ وەختی کاورایە نە دەغدەغەی ئەمەسە نە فکری پێ ئەکات و جزء مردمانە تعلقیەوە تەکان ناخوات، تەکان ناخوات. عادەتی کردگە بە بێنامی و بە گومنامی و قەتیس ماگە لە مەوقعیەت ئجتماعی خۆیا. بە چی هەڵیەتەکێنیت؟ بە ئاگاهی؟ ئیلا ئەوەی کە خۆت بڕۆیتە مەیدانە شەڕەکە مواجه بوویتە کیانە. من بارها وتگمە من لە ناو دیبەیتەکانە خۆم بە تەنهایی تەجربەی ئازادیەکەم لە پابلیکا لە عموما بە شکاندن و بە هاڕی لە تەمام ئەم تڕەهات و ئەم دوژمنانەی کە هەن و یەکتەنە لە بەرامبەریانە ئەوێسم تا نشان بدەم تەجربەی ئازادی کردن یعنی چی. متوجه بووی؟ لذا ئەوەی کە جەنابت ئەی فەرمووی من دەرکی ئەکەم، بەڵام جەنابت دا نەنشکیتە جێگەی ئێمە، خۆتت نەخستکەسە ناوە کەوشەکانە ئێمە بە ئینگلیسی واتەنی تا بزانی ئێمە چه ئەرکێک وا لەسەر شانمانە. ئێمە گەرەکمانە دنیا بگۆڕین و گۆڕینە ئەم دنیا پێویستی بە 1001 کەرەستە هەست، بە تایبەتی وەختێ کەرەستەیە بەردەست فقط ڕیتۆریک بێت. کەلام یەکانە دوژمن بێت. زاتۆ لەگرا فەنە ڕێتۆریکت گەرەکە، فەراز و فرودت گەرەکە، بەرخوردت گەرەکە، کڵاشت گەرەکە، شەڕت گەرەکە، تەحقیرت گەرەکە، بە باڵا هەڵدان و وەسفیشت گەرەکە. تۆ فرە کاراکتەرێکت ئێشێ بوێ تا بتوانی شۆڕشێ هەڵگیرسێنیت، تا ببی بە ڕەهبەرێک کە تاریخ وەبیرت بێتۆ. یەک نەفەر هەمیشە جەهانی تەغییر داگە، یەک نەفەر مەسیحە، یەک نەفەر محەممەدە، یەک نەفەر گاریباڵدیە، یەک نەفەر ئەمیلیانۆ زاپاتاس، یەک نەفەر. فەرموو. ممنون کاک پەیمان، خەستە نەبوون. کاک مێهران، کاک هەیەت جنابت نازانم قسەکانت کامڵ تەواو بوو یا فکرەکەم کاک پەیمان جواب سوالەکەتی داوە، ئیتر سوالێکتان نەبوو یا مایکتان لێ نەدا. کاک مێهران تەشریفی هاوردگە، با کاک مێهران بشنەفین و تینە سراغ جنابیش. فەرموو کاک مێهران. کاکە ئاکۆ یاران وەختان وەخێر. کاکە سدیق چەند دەفعە مایکی لێدا، ئەگەر ئیشکاڵێکی نییە ئەوان قسە بکەن جا دوای من قسە ئەکەم، وەک شتێ هەر ماتڵە کاکە ئاکۆ بزانین قسەیان فەرمایشێکی هەس ئەگەر ئیجازە بە. مێهران ئەوان قسەیان کرد، جەنابت فەرموو، جەنابت قسەکانە خۆت مەترەح بکە. کاک کاوە قسەکانم تەواو نەبووە، قسەکانم تەواو نەبوو. کاکە ئێمە قسەیەکمان نازانم وەڵا من هەرچی جەنابت دوو ساعتیش قسە بکەی من لە جەنابت حاڵی نیم، تەزەکوریشت پێدرا و من بوومایە یانی واقعا من بوومایە یەکسانیش لەم ڕوومە نایەوێسا. نازانم جەنابت چ ئیسرارێکت لەسەر ئەمە هەست لێرا بێسیت و مدام بێ ئیحترامیت پێ بکرێت. خۆشە ئینسان تۆزێ ئیحترام سەریشی بچێت ئاخر تۆ بە عنوانە یەک دانە کورد دەچیتە ڕوومێکی کابرای ئێران. کاک کاوە کاک کاوە بێ احترامی پێ نەکراوە، عەین پاداشە خۆی پێ دراوە، ئەوە بێ احترامی نیە ئاغا گیان. شتەکان دروست مەترح کەن، توڕە ئەون هەروا لە خۆتان و کەلەمات خەرج مەکەن. بەڵێ بەخشن من گەرەکم و لە تەکمیلی فەرمایشەکان کاکە پەیمانە ئەم شتە بێژم، ئینسانە ئینقلابی ناتۆرێ. و ئینسانە ئینقلابی ماتەڵە خەڵکیش نییە. ئەو ئینسانە ئینقلابیە و لە هەر کوێنا هەلی بۆ هەڵکەوێ دەست خۆی ئەوەشێنێ و ئێرادەی خۆی ئەسەپێنێ. ئیتر ئەمە کە جەماعەتێ وا جێ کەوتیە چوونەسە مەجلیسیە لێ چوونەسە شوێنیە لێ بە هەر چرت و کاک پرتێک کە مهران وتیە. کاک مهران باشە من کاک شەرمەندەم مهران، هاتمە ناو فەرموو. فەرمایشت جەنابت با قسەکە تەکمیل کەم باشە. کاورا توانێ بێژێ من ئینقلابی نییم گۆرانی وێژێ خاس خۆی لە گۆرانی نادزێتەوە هەڵپەڕکەکەرێ خاس وە شوێنی سەرچۆپیا ئەگەڕێ هۆرەکەرێ خاس وە شوێ دەر وە دەر وە شوێنە پرسا ئەگەڕێ ئەڕواتە پرسەی 70 بێگانە تا عەکسەکە بخەنە بەردەمێ و بلاوێنێ چون دەنگی خۆشە چون هۆرە خاس ئەزانێ. حاڵی بووی هەر کەسێ لە هەر شتێکا متخصص وێ کون و بزانە دانەیە کەنیشکە زەریف وا پێیان وتکە لووتە زەریفە چەپ و ڕاست لووتی فڕاداتە بەردەمت تۆ بێژی وەڵا لووتە زەریفێکە ئەز متوجه بووی فەرمایشەکە کاملا صحیحە. دەقیقەن کاکە پەیمان دەسە خۆش بێ فەرمایشەکەی جەنابت کامڵەن دروسە ئێمە خەڵکە ئێمە نییە چوونەسە هەر شوێنێ و هەر شتێک کە خۆیان پیان خۆشوە وتیانە و ئیسە یا تەئید کریان یا بەڕێزم بەڕێزمیان تەحویڵ دریا یا دەسخوەشیان لێ کریا یا خولاسە مەجلیس مەجلیس گەرم کون بوون ئەمانە فەرقی هەس لە تەکە ساحەێ واقعیە سیاسیا کە ئێمە هاین تیا و لێرا ئەشێ ئێمە پەیکەرتەراشی بکەین و ئەشێ ئەم ڕیە ڕاسەو بوێ و هەدەف موشەخەسێکمان بوێ خۆ ناوێ وە ناز و خەمزە کردن و گشتی بەڕێزە و ئەم شتێنە کار ناچێتە بەرەو ئەسڵەن هەدەف موشەخەس ناوێ وا فەزاکە کولەن ئەشێویێ. ئیتر ئەم خەڵکە کە گەرەکیانە لە کوێ لە کوێ گەرەکیانە بەم واقعیەتە پەی بوەن ئەوە بە میزانە واقعی بوونە خۆیان بەستگی هەس بە میزانە واقعی بوونە خۆیان بەستگی هەس نەکەوەی کاورا بێ قسەیەکی پێ بکەن دڵی بێشێ کاورا قسەی پێکەن لە خۆی دفاعکە کاورا بەرەکی بگیریە دەسە وەشێنێ ئەگەر ئینسانە واقعیە کوێ و ئەم شتە و ئەم شتە وا لێکا کە بگات بگات بە هەدەفێک کە ئەگەر بوێتی. ئینسانە بێ هەدەف ئینسانە بێ هەدەف ئەگەر زانی فەزاکەی لێ تەنگەو بوو دەرەچێ. کاکە پەیمان ئەم شتە بێژم ئیسە بازم ئەگەر لازم بوو قسە ئەکەم کاکە ئاکۆ زەحمەت کێشم بزانن کەسێ تر فەرمایشێکس بێژێتی. خواهش ئەکەم دەستی جەنابت خۆش بێ. کاک ئاکۆ من دوو دەقە قسە ئەکەم و ئەڕۆم باشە؟ فەرموو کاک سدیق. باشە هەناسەی بۆ چی کاک ئاکۆ بووە هەناسە بۆ نازانم. بە هەر حاڵ سپاس دۆستان من بە نیشانەی ئەوەی کە کاتم پێنادرێ قسە بکەم ئەگەر هاتوو ڕۆیشم بە مەعنای ڕاکردن و هەڵهاتن نییە بە پێ قسەکەی کاک کاوە ئەمن بێ ڕێزیم کردبێت نازانم لە کوێ ئەڵێ ئەوەی کە بە تۆ کرا ئەگەر هات و هەر کەسێ تر بوایە ئەڕۆیشت ئەمن بێ ڕێزیکم نەکردووە تا بێ ڕێزیم پێ بکرێ بێ ڕێزیم پێ کرا. دەکەم تەواو کەم کاک قسی من قسەکەی ئەو جارەکەم تەواو کەم ئەگەر ئینسان دارای شخصیت بێت واقعا یەک جار پێیانوت قسە مەکە قسە ناکات و ئەچێت و دیارە خب تەبیعەتەن ئەمانە وەکو کاک پەیمان فەرموویان گشتی بە جەنابت دەخوا و هیچ تەک تەکانت نادا ئێمە واقعا نازانین یانی دەسە ئێمە دەپشتۆ بەستۆ واقعا نازانین چۆن بەرخوردت دەکا بکەین منی تریش باشە نایش. سپاس. باشە سپاس ئێستا تۆ بە من ئەڵێ بێ شەخسیەت و خاتوو هانا ئەڵێت ئەتۆ هەر هیچ نی و هەر لەو ئاستانی و کوردستان ڕزگارەکەن ئێوە کوردستان ئەکەوێتە دەست ئێوە ئەمنیش کابرایەکم هەر هیچ نیم بەڵام بەشەرم ئێوە مافی ئینسان هەر لێرا خاتوو هانا مافی منی ئینسانی پێشێل کرد بە منی وت تۆ هەر هیچ نیت تۆ هەر لەو ئاستانیت بەبێ ئەوەی کە لە داخوازیەکەی من لە قسەکانی من لە شتەکانی من تێبگا ئەمن بۆ پرسیار هاتبووم بۆ سوئال هاتبووم بۆ جەدەل هاتبووم بەڵام ئەو پەڕی بێڕێزیم پێکرا بەهەر حاڵ سەبارەت بە شتێکی دیکە ئەمن ویستم قسە بکەم ئەویش مەسەلەی ئەوەیە کە وەڵامەکەم وەرنەگرت ئەگەر هاتوو من نازانم قسە بکەم خۆ هەزاران خەڵکانی دیکە هەن ئەزان قسە بکەن خەڵکی دیکە بۆ لە ئێوە تێناگا ئایا ئێوە ناسیۆنالیزمن ئایا ئێوە چەپن ئایا ئێوە بە سەربەخۆی تێ و جوغرافیای کوردستان لە مەسافەی ئەم چوار پێنج ساڵە ئێوە کارەکەن دیاریتان کردووە سندوقێکی ماڵیتان دروست کردووە چیتان کردووە؟ کاک سدیق تا جواب بەمەوە زانی خەڵک بۆ زانی کێ لە ئێمە تێناگا ئەوەی کە مەنفەعەتی سەخیفی بە جێگەیەکەوە بەندەوە ئیرتزاق ئەکات ئەوە لە ئێمە تێناگا ئەوەی کە گەرەکی سەرێ خۆی بکاتە ژێر بەفرەکە خائن مزدور کارمەند و کەسێک کە مەعموریەتی پێدریاگە ئەوە لە ئێمە تێناگا کاورا مەنفەعەت سەخیفی بەسیاگەسەوە. وەیلا کەسێ مەنفعەتی نەوێ لە ئێمە تێگا تۆ ئەوینی ئێمە بە سەدان و هەزاران یارە ئاخێزمان هەس لەم سەرزەمینە ئێمە لە کنارەک لە دهۆک و زاخۆ و بادینان و تا هەولێر و گەرمیان و هەڵەبجە و سەیسایق و سلێمانی تا ئەچێتە کازرون و شیراز یارە ئاخێزیمان هەس لەم سەرزەمینە حاڵیت بوو هەستمان دانە دانەش سابتی ئەکەم پێت. دەی کاک کاورا ئاکۆ گیان خۆ ئەگەر کاورا یەک دەقە تخوا یەک کاورا دەقە نا تورکێ یەک دەقە تەورێ تورکێ تەورێزی هاتکەسە پیوی منێژێ ئەگەر تورکیش قبوڵ کەن خۆم بە یار ئاخێزی ئەزانم. کاکە ئاکۆ ئەوە پێوەر حاڵیت نییە بوو ئەوە پێوەر نییە ئەگەر حساب بکەن جمهوری ئیسلامیش لە پێوەرە هەموو شوێنەکە خەڵکیە. پێوەرە ئەی پێوەر چەس پێوەرە وەزە تۆ حاڵی کاس دێ تۆ کار تۆ خۆت کارێک و کردگە تا یەکێ احترامت بگرێ ماف و بۆ خۆتێش کەسەو کرد ئێشتکتە جا چو جا چوزانی من احترام ناگرن کێ بە کام احترامت بەڵگە ئەگرێ بە کام فەکت بە کام فەکت کێت ئەوێت کاس کاکە ئەم کێت بەحسە وێڵکە تخوا یەک دقە با هیچ جواب یەک تۆ کاکە دقە با ئاکۆ جواب تۆ کاکە فرە ئاکۆ کاکە محترەمی سرێ کاکە کان سرێ احترام ئەحزاب کاکە احترامت ناکەن چی بەڵگەیە؟ بەڵگەی نەگەرەکە کاکە گیان ئێمە قائل بە شتێک بەناوە کوردستان نین ئێمە حەوزەیە تەمەدونی تاریفەکەینەوە بەناوە کوردەوار کوردبوون بریتی نییە لە. دەنگت نەما کاک کاوە لە لای من. کاک مهران فەرموو کاک کاوە باگی خوار فەرموو با جناب کاکە قسەکەم ئاکۆ سەدان. من تەواو بکەم. گەرەکمە وە کاکە سدیق بێژم ئەوەڵەن کاکە سدیق جەنابە کەسێک نیت کە وەکو کەسی نا عادی دانیشتیەتی کاک و هیچ مهران بەس تو قسە باشە نەنا قسە لەسەر تب کاک نەنا سدیق نا مەکە بەخوا تا سب نایبڕێتەوە قسە لەسەری ئەمە مەکە با من گەرەکمە یەک شت بێژم کامنتی کاکە خۆت ئاکۆ بزانم 100% ئەم خەڵکە ئێمە لە کی حاڵیە ئەم خەڵکە ئێمە ئایا لە جەنابە ئاقای قاسملوو حاڵیەون کورە هەر بزا خۆیشی زانی ئێژێ چیە و کاورا بزانە خەڵک لە عەبە ئۆجەلان حاڵیەوی ئەمە مەنزورە چیە کە بۆ خەڵ لە ئێوە حاڵی نابێ ئەم خەڵکە پێوەرە جەنابە بۆ ئەم خەڵکە کێیە منیش هەر پێم جالب نیە کە لەسەر ئەم بەحسە بڕۆین وە کاکە سیقی تر خۆی ئەزانێ. باشە سپاستانەکەم بە هەر حاڵ من ئەگەر هاتوو لە شوێنێکیش بێڕێزی ئەکەن ئەوەیش بە هەقی خۆتان ئەزانم چون ئەوانەی کە کاناڵ و گروپ و چزانم پەیکی فەیک و ئەو فەیکانە لە دژی ڕەخنەگران دروستە بێ ئێوەش بەشێکن لە ڕەخنەگران هێرشە کرێتە سەرتان تووڕەیتان بەجێیە من کێشەم لەسەر تووڕەیتان نییە بەڵام ئەوەی کە نەقد پەزیر نین ئەوەی کە هەر کەسێک بێت ڕەخنەیەک بگرێ و هێرش بکەنە سەری ئەوە جۆرێک نادروست و ناڕەوایە و جۆرێک لە جۆرەکان حەرەکەتێکی ئانارشیستی پێوە دیارە سپاستان ئەکەم و کاتێکی خۆش سپاس بۆی کە کاتتان پێدام. دەستی جنابیشت خۆش بێ کاک سدیق زەحمەتۆ کێشا وەلێ شتێکت پێژم مەرد و مەردانە کاک سدیق سن و ساڵێکت لێ گوزەریاگە ئحترامی سن و ساڵی خۆت بگرە هەرەونە فرە عەیبە بۆ جنابت واقعا عەیبە ئەرزشی نییە ئەم زندگیە کەی ئەونە ئەرزشی هەس کەی ئەونە ئەرزشی هەس کاکە سنێکە ئاخر ئێمە کوردین وەڵا فەرهەنگ و نەریت ئێمە ئامەیەتیان نەوگە ئینسانی لە سن توا لە جامعە و فەرهەنگە ئێمە پایەن یا زەوی شەرم یەکرد لەبەری وەڵا زەویەکە شەرم یەکرد لەبەری. کاکە ئاکۆ مەرد ئەوانەی کەوا خۆڕە یەک دەقە کەمێ تخوا یەک احترام دەقە خۆت بگرە. باشە سپاس یەک دەقە جا ئەگەر ئەوە پێوەر بێ ئەبێ منیش بە کاک پەیمان وا بڵێم بڵێم کاک پەیمان ئەو خەڵکە بێ ڕێزیەکەن واز بێرا خۆ ئەگە ئەبێ ئەکرێتە پێوەر ئەوە نا ئەوە دروستە نا وردە جنابت ناتوانی و لەو حەدیشە نیت بە کاک پەیمان وا بێژی وەلێ بۆ لەو هەر ئەوەی حەدە کە نیم بۆ وتم لەو لە حەدە حەد نیم حالەتە یەک نەسیحەتا دەقە ناگرێ کاکە. لە بۆ حەد لەو حەدە نیم کاک بۆ سدیق لە لەو حەد حەدە نیم نەسیحەتیش مەیگرە تەشریف بووە هیچێ دەستت خۆش بێ بۆخش ئەسڵەن بۆخشە وامە وت سپاس قسەکانت دەکەم تۆ ئەبوو ئاخر ئەڵێ لەو تەشریف بووە حەدە نی بۆ نیم بۆ دەی نی دیتر نی تۆ خۆت ئەخر لە حەد کاک پەیمان قیاسەکەیت. کاکە من قەتە بم زوو زوو شەرمەندەم و جارەکەیش قەت بووم بۆ ئەوە لەو حەدە نیت ئینسان تەداعیە خاتراتەوە بە تەعبیرێکی تر ئینسان کارنامەی ئەعماڵیەتی بۆیە ئەگەر جەنابت ئیمڕۆ دەندان پزیشک نیت مەعنای وایە شاگردی و دانشجویی ئینقلابی نیت و من ئیمڕۆ بە عنوان ئینقلابی ناتناسم ئینقلابیگەری لە کارنامەتا نییە و هیچ کەسێک ناتوانێ بێژێ سدیق کەریمی کەسێکی ئینقلابیە و تۆ لە حەد کاک پەیمانا نیت کاک پەیمان یەک تاریخە لە ئینقلابیگەری لە سەرزەمینە ئێمە پەس هەروا بە ئاسانی سرفە ئەوەی ئەتوانی بیتە کڵاب هاوس و یەک سری ئاپشنت لەبەر دەستە کاک پەیمانیش ئەحیانەن لەبەر دەستێتی تۆیش وەکو کاک پەیمان بەرابریت نا نا ئەسڵەن و ئەبەدەن. ئێمە ئینسانەکان بە کارنامەی ئەعماڵیان ئەناسین و تەعریفی ئەکەین و لە پاڵا ئەوە ئەو مەسئولیەتە تاریخیە کە ئەخرێتە سەر شانی. کاک کاوە ئەو جیاوازیەی ئێوە و ئەندامانی مستەفا هیجری چییە؟ ئەگەر هاتوو من ڕەخنە لە مستەفا هیجری هیچ بگڵێم بڵێن تۆ لە ئاستی ئەوانیت، جیاوازی ئێوە و هیچ ئەندامانی هیچ مستەفا هیجری نییە چییە؟ کاک سدیق هیچ نییە تەشریف بووە کاک سدیق لە ملمانەوە بۆ تەشریف بووە هیچ نییە فەرموو زۆر سپاس شەوت خۆش زۆر سپاس شەوشە چوس چوس سەر چاو ئاکۆ قسە خۆت. دەی بڕۆ باش بەخوا حافزی خۆشحاڵمان کرد یاران ئەگەر کەسێک کامنتێکی نییە من جوابێک بە ئەو مەوزوع خانمە ئەوانە کە لە مۆردە قازی حەمە وتی نازانم لە خاترم نییە کاک پەیمان جوابی داوە یا نا یا کاک پەیمان نازانم جوابی داوە یا نا ئەگەر کاک پەیمان جوابی داگەسەوە کە هیچێ من حزوورە زهنم نییە یاران کاک پەیمان کاکە ئاکۆ جوابی دا پێم وابێ ئێمە شتێک مناسبتر کە بە خانمە ئاوانا بێژین ئەوەسە کە شاید تازە ئاشنا بوێتن تەک مەتنە ئاخێزا یا زۆر لە دیبەیتەکانە کاک پەیمانیان گوێچکە نەداوێ. مناسب ئەوەسە کە خۆیان بچن و فەرمایشات کاک پەیمان لە کاناڵە تلگرامیەکە مەوجودە ئەگەر لینکەکەیان هەس یا نیانە بینێرن بۆیان. بچن و فەرمایشات کاک پەیمان گوێچکە بن لە تلگراما دیبەیتەکانیان گوێچکە بن خۆیان متەوەجەی ئەو پرسیار و سوعال و وەو شتە وا خۆیان پیان مناسبوێ ئەون خۆیان جواوەکەی ئەگرن بە نەزەر من. ببەخشە هاتمە ناو فەرمایشەکەی جەنابیشە. ئا خواهش بکەم دەستت خۆش بێ بەت من لە ابتدای کڵاپەکە و معرفیانم کرد بە کاناڵ تر نازانم حزوریان بێ یا نا لە تەریقە و لینکە و کە ها لەسەر ڕوومەکە توان وارد کاناڵ تلگرامیەکە بن لە ابتدای ڕوومەکە معرفیانم کرد بە خاتر ئاخێزنامە. خب یاران کاک سەلام جنابت لە زوو هایتە ئستەیج و قسەت نەکردگە. سپاس حەقتمان کاک خوارد ئاکۆ ئەڵبەت گیان. خۆیشت مایکت نەدا فەرموو. زۆر سپاس کاک ئاکۆ گیان. من عەرزی سڵاو و ڕێزم هەیە لە خزمەت تاک بە تاکی یاران و ئامادەبووان. جەنابی کاک پەیمان من زۆر داوای لێبوردن ئەکەم کاک ئاکۆ گیان، وەڵاهی لەسەر کارم و توانای قسەکردنم نییە حالیەن. ئەگەر ئیمکانی هەبوو دوایی یەمەوە خزمەتتان. زۆر سپاس. نا خواهشەکەم قەربی جنابت ساغ بێت و قوربان. خەسەیش نەوی. خب یاران کە لایەنە ئستەیج ئەگەر کەسێک کامنتێکی هەست بفەرموون کەسێکیش فکر ناکەم ئیتر قەستە بەشداربوونیان بێ لە ڕوومە ئیمڕۆ و ئەگەریش نییە فکرەکەم یەواش یەواش ڕوومەکە تەواو بێرینەوە دای بخەین نەزەرتان چەس؟ بەڵێ ئەگەر کەسێ فەرمایشێکی نییە هەر تەواو بێ تەواوی کەم ڕوونەکە وا خاسترە. خۆ باشە دەستان خۆش بێ کاک پەیمان دەستان خۆش بێت و خەسە نەون بۆ حزوورە ئیمڕۆتان بابەتێ ئەوەی کە لەسەرە کار بوون و بۆ گشکە مەشخەڵە و دەرگیریە حزوورە پڕڕەنگتان بوو لە ڕوومەکە و زەحمەتتان کێشا بابەتێ تەفسیر و تەحلیل ئەم مەوزوعە و تەوزیحات کامڵ و مەبسوط کە کەداتان خەسە نەون و شەویشتان بەخێر بێ تواوە یارانێک کە لە ئستەیج بوون و بەشداریان کرد دەستێکشتان خۆش بێت خەسە نەون و ئەو یارانیشە کە لە ئستەیج بوون و گوێچکەتاندا و تا ئێرە بەحسەکەتان دنباڵ کرد بازم خەسە نەون و شەوی گشتان خۆش بێت من بە ئەجازەتان شەوتان خۆش ڕوومەکە کاکە داخەم گیان. و خواحافظتان بێ. دەستان شەوتان خۆش خواحافظ. خواحافظتان.